courthouse here in never actually named Depp. Meanwhile, heard countless Depp for $100 million, claiming that he and his attorneys orchestrated a smear campaign calling her allegations a hoax. The trial stretched on some 6 weeks. It featured لەمەکەن جەماعەت باوشتانە چاکەم ئێستا دەست پێکەین. Hollywood figures, and deliberations began Friday. They resumed again this morning after the holiday weekend. So far, the jury has been going for almost 3 hours this morning. Now, just before our show started, I was on with Jesse. I mentioned there was a little bit of activity outside the courtroom when we saw some of Johnny Depp's attorneys, Camille Vasquez, Benjamin Chu, one of his security guards, go inside. We thought maybe something was happening. And Jeanette, of course, followed. What's the latest? Well, first of all, it's so great to be with you here, and I think we had some vibe going on because we didn't even plan this, but we both have a little sprinkle of yellow on. سڵاتان لەبێت جەماعەت چۆنن پەلەمەکەن بە ئەمە تەرتیبکەم هەمووی یەینەوە لاتان ئێستا بوت هەموو شتێ مەزبوطە ئەدەی ئەگاو لە خۆ بێ بەخودبان ئاگام لە خۆمە ساڵی ئەوەی گوڵوتڵ هەما ئەودێر ژیار مەلا هەما گەشۆ سینا نۆژیار ساڵی ئەوەی گوڵوتڵ بەخێبێنەوە جەماعەت بۆ لایڤ ستریمێکی تر پەلەمەکەن ئەمە تەرتیبکەم زانین ساوند مەزبوطە تەواوە جەماعەت لایک ستریمەکەتان بینە چێ لە خوتانە کوتان شەیکان زۆر سپاس هەمووتان ئەەکەین تەواو نییە طبعاً وەکو ئەزان جەماعەت زۆربەتان ئاگالتان لێیە چاڵەکەی جۆنی دێپ و ئەمبەر هێرد بەحساب ئەمڕۆ ئاخیر ڕۆژیە بێ یعنی ئەگەری زۆرە ئەمڕۆ ئاخر ڕۆژی دادگایەکە بێ و بڕیاری ئەخیرەیرێ ئیتر چی ئەیباتەوە چێ نایباتەوە ئەڵێن لەوانەیە چ بکەوێتە سزنەوە کەس نەکەوێتە سزنەوە بەڵایڤ یاریەکەین هەتاوەکو کاتە یاریەکەین هەتاوەکو کاتەی ئەچێتە سەر کاتی ترایڵەکە ئەگەر لایڤەکە نەما ئەوە کۆپیڕایتی بەرکەوتەوە نازانم کۆپیڕایتی لەسەرە بێ یان نا چونکە لە تویش لەسەری نابێ بەس نازانم لە یوتیوب لەسەریە بێ یان نا ئێستا پوڵێکیش دروست دەکەم بابزانم جەماعەت لای ئێوە زیاتر جمهوری جۆنی دێپمان زیاترە یان ئەمبەر هێردمان زیاترە بەقوربان ئاگاو لە خۆ بێتەوە ئەگەم لێ بە قوربان بەونەوە عەبەڕێزە بەڵێ بەڵێ هەڵە جۆنی دێپ هەمووی جمهوری جۆنی دێپە بە تەئکید خۆشمە جمهوری جۆنی دێپ حەزەکەم جۆنی دێپ بیباتەوە بەس جارێ بزانین وەزعەکە چی لێیە چونکە بەجددی کەس نازانێت چی باتەوە هەرچەنە زۆربەی خەڵک بەڵای جۆنی دێپ خۆشم حەزەکەمەوە بیباتەوە ئێستا باسی شەکەین مەوزوعەکە چیە و چی نییە بۆ ئەوانەی کە تازەشن لە وەزعەکەیە یعنی شتێکتان بۆ باسەکەین لەگەڵا ڕێکان لەگەڵ مانای مامەڕەکانیشمان لەگەڵای مامەڕەکان خۆی هەر لە بەشی بە قوربان ئاگەو لە خۆ بێتەوە خۆی مامەڕەکان خۆی مەحامیە ئەویشە لەگەڵ مانابێ لێدوانمان لەگەڵا بۆ ئەیە ڕاکشتێکی خۆش دەکەین بۆی بزانین چی ڕۆیە و چی ڕۆنایە و بزانین شتێکی خۆش ڕۆیە من طبعا نزیکی هەر لە ئەوڵەوە خەریکیم لەگەڵ بەردەوام ئەڵەی فلیمە بە قورعان لەگەڵیا هەر ڕۆژە هەر شتێ ڕۆیە هەر شتێکی زیاتر ڕۆیە با من ئەمینە چاکەم پوڵەکەتان بۆ دروستکەم ئێستا اینەوە سەر بابەتەکە بەڕای با پوڵێکتان بۆ دروستکەم بەڕای ئێوە یامیان ئەی بەنەوە all of a sudden put herself in between Johnny and I. She just threw herself
like in the line of fire or whatever. She just all of a sudden was there and was trying to get Johnny to stop. Her back was to the staircase, and Johnny swings at her, and I just. ئەو پوڵەکەم دروست کرد بابزانم هەرەوەی سێمەر بۆ خۆشی دروست کردووە بابزانین پوڵەکان بەردەوام بێ لەگەڵمانە ئەچینە زۆمبیەوە ما پێکەکەین هەتا ئەو کاتێ ئێوەش بێتاقەتە بن ئەمەی ئێستا لە سەرێتی ڕیکاپێکە بۆ هینەکەی ڕیکاپێکە بۆ چی پێڵێن بۆ دەی دادگایەکە ئەوانی کە ڕوویایە باسێکاتەوە ئێستا ڕاستەخۆی لایڤ لە کەناڵەکەی خۆیان بەڵام یعنی ئێستا لە هینانین ئێستا لە دادگایانین ئەمە هەروەکو لەیانەوەیەکە چی ڕوویاوە لەم 24 ڕۆژیان لە دادگایە شتە گرنگەکان دانێت و تۆزێکی تر بڕیارەکە کەشفە بێ ئیتر ئەگەری زۆرە بەحساب تاو ئەمڕۆ بڕیارەکە کەشفە بێ ئیتر نیو سەعاتی ترە چارەکێکی ترە 10 دقەی ترە سەعاتێکی ترە ئەلەکسەر بەتەکیدی نازانین بەڵام چاوەڕێی وەڵامەکەی اینجا ڕای ئێوە لەسەری چۆنە بابزانین وەستا هەمووی جمهوری جۆنی دێفە بەتەکید لە 1970 جاری هەر جۆنی دێفە بە جمهوری ئەمبەر دیشمان هەیە اینجا بابزانین کێ ئیباتەوە جمهورە زۆرەکەیان جمهورەکەمەکە یان لەوانەشە هەرچەنە من ئەوەنە لە یاسا نازانم بەڵام ڕێکان یەک پرسیار مەجای تایە لەو بینەیە مەسەلەن بڕیارەکە بۆ هەردوو لابێ مەسەن نیوەی بە قازانجی ئەم لا بشکێتەوە نیوەی بە قازانجی و لا بشکێتەوە یعنی دادگایشتی وا ڕۆیە ئەوانە دینە دەستەی سوێن خۆران ئەزانێ بەڵام نەخێ هیچ بڕیارە نایە بڵێ هەم 50 دا بەشکە بەسەریانە بڵێت و ئەوە قازانج کرد و ئەوە قازانج کرد بۆی هێنایەنەتە دادگا بۆ ئەوەی چۆن بڵێ تۆ بەلایەکە بخرێتەوە ئەگەر وا بە 50 دابەشیکەن ئەو کاتەوێ بە سوڵە نەک دادگای یعنی هەرە بێ چێ بیباتەوە هەرە بێت تۆ یەکێ بیباتەوە اینجا یە جۆنی دیبیژ و هەر لە سەرەتا دای تۆ پاکردنەوەی ناوەکەی خۆیەکە لەبەرەوەی ناوەکەی ڕووساوە یان ناوبانگی ڕووساوە تەقان بۆ ئەوانەی نازانن بە تیانگەنم پێشتر ئەمبەر هێرد 2016 بوو غەڵەت نەبم دادگایەکی کردەوە لەسەر جۆنی دێپ کە جیابوونەوەتی بەحساب ئەو لە منی یاوە و یعنی ناوی ئەوی زڕان بەحساب ئەو لەوی یاوە یعنی زۆر شتی خراپی بەرامبەر کردووە لە کاتی ڕیلیشنشیپەکەیانە کاتێ ژنومێر بوون ئەو شتانی کردو بەرامبەریان طبعا ئەو شتانە خۆتانە زانی ینی زۆر ناوی خەڵکەکە ئەزڕێنێ ناوی ئەو کەسەر دویشان ئەکتەرن ئەکتەرەکەی بەرامبەری زڕان جۆنی دێپی زڕان ناوی جۆنی دێپی زڕان جۆنی دێپ ئێستا لەم دادگایەیە کە کردوێتەوە دژی ئەو ئەڵێ من وام نەکردووە ئەڵێ منە شتانەم نەکردووە کە ئەو باسی کردو ناوی منی زڕانەوە من نە لێم ماوەنە هیچ بەعکسەوە ئەو لە منیاوە اینجا چەند بەڵگەی وشتێکیان پیشاننا یعنی جۆنی دێپ لەسەر حەق بوو هەنێشت بوو ئەمبەر هێرد بە درۆکەوتەوە شایەتەکان دیسانەوە بە درۆکەوتەوە ئیتر شتی زۆر ڕوویا لەگەڵیا ئێستا زیاتر بۆتان باسەکەین لەگەڵیا بابێتەوە سەر دادگایەکە تۆزێکی تر یاسە بڕیاری دادگاکەش ببینین بزانین چی هیباتەوە جا لەسەر قسەی تۆ بڕیاری دادگاکە یا زۆربەی کات حاکمەکانی ئەو وڵاتە بەتایبەتی ئەمریکا بەریتانیا سیستەمی غەڵەتم لە ڤرجینیا سەر بە ئەمریکاش بەڵێ ڤێرجینیا سیستەمی هینیان هەیە دەستەی سوێن خۆران جووری و ئەو سیستەمە کۆمەڵی خەڵک هەڵبژێرن ڕاندۆم ینی با هەڕەمەکی کۆمەڵی خەڵک ئەو هاوڵاتی ئەو ویلایەتەیە ئەو شارەیە و هەڵیانە بژێرن دان ئەنیان ئەتر ئینە شەر نییە کەسانی یاسایی بن لەوێ کرێکارێ بێت لەوەیە پۆلیسێ بێ بێنداینێن وەرحاڵ واش کەسێ بێدایانێن یعنی شەر نییە ئەوانەی کە دانراون هەمویان محامی و شت بن ئینە شەر نییە وا بن بەڵام هەم حاکمەکانیش هەمیش محامیەکانیش گرنگی تۆ بەڕای ئەوان ئێن یعنی چۆن بڵێ ئەو تۆ بۆ نمونە جەماعەتە دەستی سوێن خۆران هەمویان تۆ بەکوی دەنگ ئەڵێن ئەمبەر تاوانبارە یعنی جوانی لەسەر حەقە حاکم ناوێرێت بڵێ ینی عکسی بڕیارەکەی ئەوان بە چۆن بڵێ نە ئەوانیە ناوێرێت چۆن بڵێ هەم عورفێکی قەزائیە هەمی شەوەیە فەقامی ئەمریکیە لەسەر و ئەجوڵێ بۆ بابەتە ئەگەسەر شۆ دیقەت من زۆربان ینی زۆربەی خەڵک ینی ڕای شەقام لەگەڵ جۆنیە ئەگەر بینی بێتان لە ریاکشنەکانە جەماعەت کاتە جۆنی دیپە بۆ دادگام و خەڵک ینی بە پێ خۆشحاڵیەوە ینی یینی لێەکە ینی شتیاتی هەمووی خواخوایەتی یان جمهوریەتی کاتێ ئەمبەر هێر دەڕوا هەمووی ینی قسەی پێڵێ یەکسەر جنێوی پێیان چونکە ئەڵێن ئەو شتانی کردوێتی هەمووی درۆیە
لە دادگاشە زۆربەی شتەکان یعنی تقریبان سەلمانویانە دەستی سوێنخۆرانیش لە شەقا مەترسن لەبەری و ئەزان شەقام زۆربەی لەگەڵ جۆنی دیبە لەوێ تۆ بترسن بێچکە لەوە بەڵگەکانیش دەورە بینێ مامە ڕێگان ئەوەشە دەورە بینێ تۆ بەتاچی دەوەشتێکی جوانە شەقامی تۆ دەورە بینێت چونکە نانێت ڕوبەڕووی پێش ئەوە بەس بۆستە با من بچمە یەک ماپە و ئێستا بەردەوامە بینەوە لەسەر گفتوگەکەمان دانوستانەکەمان خەمتان نەبێت بە قوربان بچینە چ ماپێکەوە کوڕە جوانەکان مە بۆ بدەدێت نا بەزە و ماپە ناکەین کامیان بکەین باشە ئۆرجنس من دەسمە ناوە تۆ جوین مەکەی نەڤادایە نیڤادایە USA نا ئەوە نەبوو USA نییە 1925 تاوە 1900 پڕێجا ئۆکێ ئێستای دۆزمەوە ڕێگان دەستی سوێنخۆرانەوە عادەتەن 12 کەسەنینە نابێت لە 12 کەس زیاتر بن ئەوە بزانام لێرەش 12 کەسە لە عێراق و سیستەمە جێبەجێ ناکە هەرە گوتم لە بەریتانیا و ئەمریکا جێبەجێکرێ و ئەمریکا زۆ گرنگی پێ بۆ سیستەمی دەستی سوێنخۆرانە هەم عەدال ئەێنێتەکایەوە هەمیش ئەوەیە و هاوڵاتیەکان تۆ بەشداری پێەکەن بۆ ئەوەی واکو قەرینەیە بۆ ئەوکو چۆن بڵێ هاوکاریە بۆ حاکم کە بڕیارێکی دادپەروەرانە بە ئێوە شتێکی چاکە بەس طبعاً جەماعە دەکو ئاگادار بن زۆربەی بەڵگەکانی ژانی لە دژی ئامبەرهێردە یعنی بێزگەلەوەی لە دادگایە بە درۆ کەوتۆتەوە یعنی ئەگە سێری دادگاکەتان کردوێ بەجددی بەڕای خۆم زۆربەی ئەها یعنی لە یاساوشتیش نەزانی ئەی جوان دیارە هینەکە ئاکتەکە فولە ئەو سەڤەری چوومە ناوی پەلەمەکە جوێنم مەکە ئەین جوان دیار بوو ئاکتێکە شتەکانی بڕیاری دەستی سوێنخۆرانیش عادەتەن ینی هەڵێت توی ویلات نەبێت دوو خۆی ویلاتی ئەمریکا ئیگنە لە هەموو ویلاتەکان بڕیاری دەستی سوێنخۆران بە هەمویان یانە بە کۆی دەنگە یانە بێ هەمویان بڵێن جۆنی دیپ خەتابارە ئەنج خەتابارە هەمیان بڵێن جۆنی دیپ خەتابار نییە ئەنج خەتابار نابێت نابێ ینی چۆن بڵێ ئێگە 6 بە 6 بوو 6 بە 6 مەسەن لەو دەستەی سوێنخۆرانە ئێستا 12 جێویە 12 کەسن ئەوەی دەستەی سوێنخۆران 6 کەسیانەڵێ جۆنی دیپ ڕاستە دوو کەسیانەڵێ بۆ منە 10 کەسیانەڵە جۆنی دیپ ڕاستە دوو کەسیانەڵە ئەمبەرهێرد ڕاستە چی ڕۆیە هەرە بێ یەکلایکەنەوە هەرە بێ بەڵگەکان بخەنەوە ڕوو لا بێ یەکلایکەنەوە بێ چۆن بڵێ دووبارە مەحکەمە کرێتەوە دووبارە چۆن بڵێ ئێوردبینی بکرێتەوە لەو بەڵگانەیە تا قەمیان قەنەعەتەکەن کە لایەکیان تاوانبارە باش جامە سە چاوەڕێەوەی تاوەکو ئیتر کەس نازانێت ئێستا دەسەی سوێنخۆران لەم کاتەیە بڕیارەکانیان ئیتر 10 دقەیە چارەکێکی ترە 5 دقەی ترە هاکە هاتە سەر شاشە و تاق ئیتر بزانین باشە دوای ئەوەی دەسەی سوێنخۆران بڕیارەکەیە یەکسەر تاو ئیتر جەجەکە حاکمەکە چەقشەکەیە بە عەرزە نا تۆ با دووشیاکەین دەستی سوێنخۆران بڕیار نایەن ئینە دەستی سوێنخۆران تۆ بەس ئەوە ئەڵێن ینی ئەڵێن کاکە ئەمە تا بڕیارەکە لە ئەخیرا هەر بەدەست حاکمەکە حاکم بڕیارەکە بەڵێ دوای کەوتیانەوە تاوانبارە و حاکم قەنەعاتی لەلا دروستە بێ و تێکسی بەڵگەکان نکات و پشتبەز بە قسەی ئینە دەستی سوێنخۆران کە هەمویان لەگەڵی بوون بڕیارەکە یەکیان تاوانبارە جامیش تاوانبار نییە چۆن بڵی یە مەسئولیەتە باش قسەی ئەوان بۆ نمونە بۆ نمە ئەگەر قسەی ئەوان بڵێن جۆنی دیپ ڕاستە ئەوە توانێ بڵێ ئەمبەرهێرد ڕاستە یان هەرە بێ بە قسەی ئەوانکە ناوێنن و ئەتوانێت وەکو قانون ئەتوانێت بەڵام وەکو عرفەکە ناوێنێت لەسەر یەکەوێ جۆینم کە هیچ حاکمی ئەوی نەکردو بۆ تێگەشتم یعنی نایکا بە کوردەکەی ئەوان شتێ بڵێن ئەمیش نایکا لە خۆیەوە ئەو کاتەوە بەکە حسابی بۆ ڕێی یەک بەشەر نەکردی تێگەم بەس یەک شت دەستەی سوێنخۆران ئەمان تۆڵی بۆ نمونە یەکێک پۆلیسە یەکێ بۆ نمونە هەرێکە و ئیشەکەکە لە یاسا نازان چۆن بڕیارەکەیان
ئەوان تۆ باشترانی چۆن بڕیارەکەین یا بەپی یا بەڵگەکە قەنەعەتیان تۆ بۆ دروستەوێت تۆ بەڵگەکانە خەنە ڕوو هەسە هاو تۆ بەڵگان شایەتەکانە قسەی شایەتەکان و ئەی خەنە ڕووانی وەچ کەسێ بێ و ئەتوانێت بڕیارێ بێ و ئەتوانێت بڵێ ئەمە تاوانبار ئەوە تاوانبار نێسا هەر ئەوانی کە کۆکۆمنتیان نووسی هەر تۆ بینەرانیش وهانێک سیری تۆ بەڵگی کرد و ئەڵێ بەخوا ئەوت چۆن بڵێ و ئەم بێت تاوانبارە بۆ نمونە من و تۆ من ئێستا بۆ نمونە من سەیری بەڵگەکە سەیری ئەو شتاناکەم کە بینیومە کە ئەڵەم بەڵگاوە نەبێ وانەزان من چوم شتم لێ کۆڵیوەتەوە یعنی مەقسم ئەوی لە ئینتەرنێت تا بینیومە ئەوەی سەی دادگایەکەم کردبێ بەڕای خۆم ئەم بەرهێر تاوانبارە بەڕای خۆم ئەو شتانی کە بینیومە لای خۆم ئەم بەرهێر تاوانبارە یعنی جوان دیارەشت ینی هەنێشتی کردووە زۆر درۆیە ینی زۆر جوان کەشتە شتەکانە ها لە دەمی دەرچوانێشتی لە دادگا چووکە درۆکە کە درۆکەی هەنێشت لە دەمێ دەرەچێ ئێساوانیش مرۆڤ ینی چۆن تۆ قەنەعەتەوە بۆ دروست بۆ ئەوانیش هەمان و قەنەعەتیان تۆ بۆ ئینە دروستە بێ ئەگە بەڵگەی تر نەبێ یاخو فشارێکی تر نەبێ ئەوان مرۆڤن و ئەشتە فشارێکیان بکرێتە سەر تۆ کاکە ئەدباکە نەکردم من ناتوانم جێنەکەم ئەی چۆن ئەدباکەکەم بچۆ سەر هین لە گوگڵا بچۆ سەر پلۆتۆنیۆم ئێدا جوێنی سێرڤەرەکەم کە ناتوانین نا تۆ لێک دەقڵ گوگڵا نا بە سەرڤەر نابێت چۆ پلۆتۆنیام لینکەکە کەرەوە بچۆ سەر بەشی باش ئێستا لینکەکەم بۆم نێرە هەلی بۆسە باش ئەوە ئەڵێ 3 دقەیتر وتی 3 دقەیتر لەوانەیە 3 دقەیتر کەس نازانێ بابچینە لای چات جەماعەتی چات ێواڵەنچی لای ئێوە چێ تاوانبار و چێ تاوانبار نییە وەزعەکەتان لا چۆن و لەکەیەوە خەریکن سەیریەکەن بەرداوا من لەگەڵ وەزعەکەیە باتا من ئەم ئەدەکەم هینەکەتم بۆ بنێرە ئادم بۆ نردی پێشتر من سە پلۆتۆنیۆمەکە باشە لە بەشتر ئانسرا فۆرم تو سەر بەشی لە من ئادم کردی زين جماعة الله شي داني قاتو الله مسألة كورة عيبة شي مسألة سير روشا بو بشرتك الله جوان ديارة عم برد روزنا ساخته شيا يعني ما بسته الله يفهم جوان يجيب ظالمكيه والله هانيك شيء دستيسون خواردن فانية شي كامبي الله يكري دستيسون خواردن فانية شي كامبي احتيادي يعني بەڵام نابێ يعني کاریگەری هەبێ لە لەسەر بڕیاریکە سوبا ناو دو یەک دقا ناو چییە لە هین لە پلوتۆنیوم سابەرێکس هەفتاحوت CYBERX HEX اوكي هكس HEX هەفتاحوت نایهێنێ هیچ کەپیتاڵە سیەکە و ئەچەکە کەپیتاڵە وەسم ناتوانم دەگەم ئەمە ناوەکەمە تخواتەوە ئەدمکە ئاناوەکەتم بۆ کۆپیکە بۆ بنێرە لە دیسکۆرد ئەڵێ کوڕشتا کەشفە بەس درێژیەکەنەوە گیان دیارە ئەم بەرهێر تاوانبارە ئاخ مەسەر درێژکردنەوە نییە خۆمەی نییە بڵێ بۆ نمونە حەڵقەیە ئینامە دادگایە ئەنیە بێ تاوا هەموو بە گەوشتەکان یەکلایکەنەوە یا دڵنیا بیکە و کەسە تاوانبارە هەتا یا بەڵگە نێت هەتا چۆن بەڵگەی قەنەعەتکار یعنی شاهێدە نووسرا و ڤیدۆیە کەسانی خەبیرەکە لەوانەیە هەر بەخۆی گریانی ئەوها بێ لەوانەیە ئاکت نەبێ و ئامبەر وەڵاهی لای من لە ئاکتە چێ نازام گریانم نەبینیوە ئاوایەکە ئاوا بۆ نەوە بگری ئەفو ڕێکە قسەشتە کرد ئێوەتە مینە ینی هەتا بەڵگەکان ڕوون نەبێ ئەگەر 100% دڵنیابی کە ئەوە هینە ینی باقلی خۆ بڵی 100% ئەمە تاوانبار هەتا بەڵگۆ لە بەردەسانە بێ ناتوانانی ینی بڵێ ئەوە تاوانبارە ئیلا ئەبێ تۆ بەڵگە و لە دەسا بێ ئەنجا خۆ یەک شتی تریش هەیە هەرە محکەمە نیە ئێستا بۆ نمونە ئەگەر هینێ بوو ئەگەر تۆ بەلای یەکێکیان شکایەوە دوای ئەوە محکەمەیەکی گەورەتر هەیە لە خۆی ئەتوانن تاانی سایبەر لام ئەدی کردم دای خەرە پلۆتۆنیەوە بچڕنەوە ئەتوان داوای دووبارە سیرکردنەوەی ئەو کەیسەکەن لەوەیە کەیسی محکەمەی باڵا عکسی یا قەراری ئەم محکەمەیە بێ تێگەی یعنی لەوەیە قەرارەکەی ئەم پوچەڵکەن ئێستا بۆ محکەمە بڵێت جۆنی دیپ تاوانبار نییە دوای بچن هینە تاعنی لێ بە مەحامی بۆسە تێنەگەشتم ئێستا ئەم محکەمەیە جۆنی دیبی باتەوە باشە دوای ئەوە بۆیان هەیە
مەحامی بەرامبەر مەحامێکی ئەمە دوای ئەوەی محکەمەکە برایە و ئەم حەقی خۆی وەرگرت بۆ منام بە 50 حەق وەرگێ تۆ مدەیەکەیە 30 ڕۆژە 30 ڕۆژ لە مدەی 30 ڕۆژە ئەبێ بچێت داوای دادخوازی پێڵێن بە ئەنگلیزی و ئەپێڵی پێڵێن ئەپێڵ باشە ئەڵێن ئەچە لەم حکمی باڵاتر محکەمێکی باڵاترمانێ لەو محکەمێ پێی ئەڵێ ئەم قەرارە چۆن دادپەروەریتیانە ئەنجا دیسان دادگای یەکرێتەوە دادگای ناکرد لە لای خۆی حکمەکە بریارێکە و قەراری محکەمەی خوارە و هەڵوەشێنێتەوە لەوەیە ئەم جارە قەراری ئەمە وا بێ کە جۆنی دی بکا بە تاوانبار تێگەی پێ ناگەشتم من مێشکم هەستەکەم یان کایتیان تەنەگەیت یعنی ئەم محکەمەیە ئاخیر کۆتا محکەمە نییە محکەمەیەکی تۆ تریشەیە کە ئەتوانم بچنە بەردەمی ئەم محکەمەیە جۆنی دپ بۆ نمونە ئێستا جەجەکە لە مەسلحاتی جۆنی دپ بڕیارەیە باشە دوایەوە هێشتا تۆ مەترسی هەیە لەسەر جۆنی دیپ کە مەحامێکی بەرامبەر مەحامەکی ئەم ئەبێ بەس بەڵگەی پێبێ تۆبڵەکان کۆکاتەوە ئەچێت بۆ محکەمەی سەروتر محکەمەی باڵاتر ئەڵێ ئەمە ئەم بڕیارە ڕاست نییە و ئێمە ئەتیڕازمان هەیە و بە قانون پێڵن تەمیز بەڵام وەڵحاڵ ئێعتیڕاز ئینە داوای دووبارە سێرکردنەوەی داوای هەڵوەشانەی ئەو بڕیار ئەپیڵەکە تۆ داوای هەڵوەشانەی ئو بڕیارەکە اینجا دیسانەوە بێ هەردووچان بێنەوە محکەمە نانەوە ئەم محکەمی یەسەروتر خۆیەوەیە حاکمی لێ حاکمی بەخەبیت ئایتە پێویست بەوان ناکە پێویست بە بەڵگەوان ناکە بەسەوە حاکم و شتێک محامی و حاکمی بە هەموو بەڵگەکانەوە ئەم بەڵگەی لە محکەمەیە بڕاتە ڕوو هەمویە بنەوە سەر هەمیە خەنەوە بەردەم حاکمەکانی سەرەوە ئەوان دوای یانەتە تۆ بڕیارێن پشتگیری و قەراری محکەماکەن یا خۆتە یە دژی ئەوەستنەوە قەرارەکە هەڵەوەشێنەوە ینی بە کوردیەکەی ئەگەر ئەمەش جۆنی دپی باتەوە یعنی مەجاری تایە مەجاریتە و ئەمبێر دووبارە یا تەنگ بە جۆنی دیپ هەڵ بچنێتەوە دیستانەوە بخلیشێتەوە بڕاتەوە بۆی بڵێ وەرە بە قوربان نەجاتە نەبووە بەزانی ئەو بەڵگاین لە دادگاکە ئینکراوە بەجددی جەماعەت ینی ئەگەر بینی بێتان بۆ جەماعەتی کە ئەگان لێ و بینیان بەجددیان بە هەر زۆ خراپە ینی ئەگەر ئەو شتانی کردبێ ئەوە ینی جۆنی دپ ئەوڵێ جۆنی دپ لە منیەوە بەزانی جۆنی دپ کە هینی ئەوی کردوتەوە سوی ئەوی کردووە کە محکەمەکەی لەسەرەوە کردوتەوە ئەڵێ نەک من لەو منەیەوە ئەڵێ بگرە ئەویش لە منیاوە ینی چەند ڕسمشتێکی شەیە وەکو بەڵگەدەم و فڵقیاتۆتە خوارەوە بەحساب دەرگاوشتی پیاکێشاوە ینی ژنەکە لە پیاوەکە یاوە نەک پیاوەکە لە ژنەکە یاوێ کەچی ژنەکە پێشەوە ناوی ئەوی زرانەوە توێتی وڵا ئەو لە منی یاوە لە کاتی جابوونەوەیە جامان لە ئەفڵ داوایەکی مەدەنیە یعنی داوای تاویز و شتەکەن داوای ئەوە ناکەن تاوانبار ئەو تاوان جۆنی دپ ئەگەر بیباتەوە بە 50 میلیۆن سوی ئەوی کردو بەڵام وابزانام ئەتوانێت داوای پارێژ زیاتریش کات چونکە بەڵگەی ترکەشە بووە ئەو دفێندی کردووە هەروێ هەم 50 میلیۆنەکەی خۆیەتی اینە سەرەتا چەند داواکە هەرەوەیە بۆ هەر 50 میلیۆنە باتەوە ئەبەست یەکشتی تر هەیەویش ئەویش و حەقی مەحامەکە خاتەوە ئەستۆی ئەمبێر یعنی سەوت تیمی مەحامی لەگەڵاتی زۆر گرانن هەردووچان گران لەوە ینی ئەو ئەرکەش خاتە سەرشانی ئەو ئەمبێر کا بڵێ وەرە پارەی محامیەکانی شم بە پێگێ ئەڵێ ئەمبەر بەڵگەی نییە بەس جوانی زۆر شتی پێەیە کەچی هەر بڕیار نیان بەتەچیت منی ژۆم بینی ینی مەحامەکانی ئەمبەر هێرت ئەگەر ئاگاتان لێ بوو بێ بەس کاتیانە فوتان و ئەها ئەیان خولانەوە قسەکان بە دەوری چۆن بڵێ بە دەوری یەک شتایان خولانەوە بەس وەزعەکەیان می نەکرد هیچیان پێ نەبوو بەڵگە بەڵام ئەمان بەڵگەیان پێ بوو شتیان پێ بوو بێجگەلەوەی خەڵەتی زۆریان کردووە ئەوە چیڵێ ئەوە بەحسا بەگری دەیە تۆم بڵێ ئەوان جەماعەتی ئەمبێر بەرگریکارن ینی جەماعەتی هێرشبەر جۆنی دیپ جۆنی دپ هێرشبەرە چونکە ئەتاکەرە چونکە ئەم محکەمەی لە دژی ئەو کردوتەوە وتێتی کەسێکی ئاوا ساختە چییە قۆڵبڕاتر بەحەقەت لە ئەمریکا زۆر لەبەرچی بە حەقەتچی لەبەرەوەی چیە ئافرەتە ئەمبێرجا ئەم شەپۆلی سوکایەتی کە پێکرێت لە تۆڕە کۆمەڵاتیەکان لەوەیە ڕێکخراوانی تۆمافی مرۆڤی ئەمریکین تۆمافی ئافرەتی ئەمریکا بێتە دەن بە شتەکە جوان دیارە جوانی دەب لە سەر حەقە ینی مەگەر ئەگەر بەڕای من ئەگەر باتۆ لەوانەی ببوونەوە بێ شاریەوان بێ
حتا ئەویش بێ ینی حتا ئەم بێت بێ بەڵام گورەوە ئەو ڕێکخراوانە و ئەو ڕێکخراوانە هەر تابیۆگەڵن کاکەم ئافرەتە وا هەڵێ یعنی تۆ بیلۆ ناکەنە تاوانبارە تاوان ئەوە چۆن لە ئەکوامان ئاکتی دراوەتی ئاخر ئەکوامان دوای ینی پێشە مەسەرەیە ئاکتەکەی کردووە ئەکوامان ینی تۆ حساب کە تەواو بووە ئیمزاش کۆکراتەوە کە لەو ئیمزاش کۆکراتەوە بەس بڕا ناکەم تازە بۆ داهاتوو لەوانەی دەیسەنرێتەوە لەوەی نالێ سەنێتەوە ئۆمپانیەکە هەر خۆی چونکەەوە ئیمزا زۆر اینجا ئەوە ئەگریسی گەن لە دەسە ڕاست ئەمە ئێستا ئەم بەرخانە ئەڵێ ئەمە خەریکە دەسەکەم بە گریان ئەوە لە گریانە چیە بەڕای ئێوە بەڕای ئێوە طبعا من جوین دەفم زۆر خۆشە کارکتەرێکی زۆر ینی ئەکتەرێکی زۆر کارکتەرەوەنە باسی یاریم کردووە ئەکتەرێکی زۆر زۆر خۆشەویستە لای من جا ئەو سیاسەتی گریانش ئاکار ئەوە سیاسەتێکی کۆنی مەحامیەکانە بۆوە ئەگرین ینی دەموچاوێکی دڵم لێکرا و شانی دەستی سوێن خۆرانیان تۆ دەست بۆی بڵێ من زۆمم لێکراوە بۆ ینی کاریگەری هەبێت بەزەیی ئەم پیا بێتەوە بێ ئاگاکشتان لە مافی این بێ پیاوان نەکرد ئاجان ئەو جوێ نەگەمیشێکی 5 باش خۆی باشتۆ کاونتەکە گۆڕی بوو نەم گۆڕی وەرەوەی خۆم باخێ لە کاونتەکە گۆڕی با قوربان باخێ گۆڕیوتە باشە بە قوربان دێدەی سێمە زۆر جوانی وڵا قۆزی تۆش ئەڵێ فرمیەسی تیمساحی ئاگاو لیە زۆر ناشرینە بەجددی هین نییە ئەنی ها لە بەرچاوە لە خۆ زۆر ناشرینە بێ ئێستا چاوەڕین ئەڵێ چی بوو چاوەڕین هەتاوەکو جەماعەتی دەستەی سوێن خۆران بیێن و جەزەکە تاق بیە ئەو هەموو دنیا لەسەرەوەینەوە ساوە پارەم پێێنێ ناشتوام ئینکەم تۆ بە ئەمە بکڕم تخوا لە پارەم پێێنە هیچ طبعا لە هینێکە جەماعەت ئەگەر بینی بەتان بەحساب ئەم بەرهێر دەڵێ من کاتی هەر کاتە جۆنی دەب لێ یاوم مەیکەپم کردووە بە مەیکەپ شاردوومەتەوە ئەڵێن بۆ بەڵگەونی ڕسمێنیە لەسەرەوەی کە لێراوی ئەڵێ هەر کاتێ من لیان ناوم لە پابلیکا کە سوڕاومەتەوە کە بە شوێنی گشتیا سوڕاومەتەوە وا کەس نەیبینیوم کە بەحساب شوێن لیانم پێوە بێ شوێن ئاوساویم پێوە بێ لوتم بەحساب چووکە وتی لە شوێنێکا چەند جارێ لوتی هەر شکانوم برینار کردووە هیچی لەوانە دەبینراوە ئەڵێ من بە مەیکەپ شاردوومەتەوە طبعا محامێکانی هاتن قسەیان کرد وتیان لەسەر وتیان کە بەم جۆرە مەیکەپێکیان پیشان ناوتیان بەم مارکەیە 20 زەبت بەمە هینەکانی شاردۆتەوە 20 زەبت بەم جۆرە مارکەیە بروس چی پێڵێن بە کوردی شوخت و ئاوساوی و شینبوونەوە و شتەکانی هەمووی شاردۆتەوە بەو جۆرە مەیکەپە دوایی دەرکەوم دوایی نەیانزانی بوو شەریکە خۆی بڵاوی کردەوە دوای ئەوەی ئەمان وتیان ئەم چەند هەفتەی پێشوو شەریکە خۆی بڵاوی کردەوە وتی ئێمە لە 2007 بوو غەڵەت دەبمیان 2016 وت بوو ئێمە ئەم مەیکەپەمان دروست کردووە واتە کاتێ دروستیان کردووە دوای جێبوونەوەی ئەم بەرهێرد و جۆنی دەپ ئەڵێ کاتێ ئێمە دروستمان نەکردو ئەم جۆرە مەیکەپە تۆ چۆن بەکارهێناوە یعنی درۆیان کردووە بە کوردێکی درۆکەیان جوان کەشف بووە ئەمەڵێ ئەم مەیکەپەمان بەکارهێناوە 20 زەبت ئەم جۆرەمان بەکارهێناوە ئەم مارکەیە بۆ منە ئەم مۆبایلم بەکارهێناوە ئەم بۆ منە منەڵم پار ئەم مۆبایلم بەکارهێناوە بەڵام مۆبایلەکە ئەم ساڵ هاتووە یعنی درۆکەمەوە کاتە مۆبایلەکە ئەم ساڵاتەوە من بەچی پار پێم بووە تێکەی لەمە بەسم تێگەی زۆر چاکە مادەم وای لایکی لایفستریمەکەتان بینە سێرای خۆتان گوتان شێریکەن زۆر ساسی هەمووتانەکەین چاوەڕی ئەوەین تاوەکو بڕیاری کۆتایی بێت بیشتانە چه جەماعەت ئەگەر ویستان جوێنی کمیونیتی دیسکۆردەکەمان بکەن زیاتر لە 7,000 مێمبەریتیایە ئەتوان لەوێ کاتێکی خۆش بەسەربرن لەگەڵ خەڵکا چاتکەن خەڵک بناسن یاری ڕیسکەن یاری ئەمۆنگەسکەن هەمووی کووردە بە ڤۆیس خەدەمات شتی خۆش ئەنوا هەر کاتێ یاری بکرێتەوە لایفستریمی یاریەکانەکرێ یاریە سپۆرتەکان بۆ نمونە یاری بە شەڕیاڵە کلاسیکۆیە ئەتوانی بۆ خۆ لەوێ بەشداربی جاری وایە سەکەسی لێ کاتاتیە دووبارە بابینەوە سەر مەسەری ئەم بەرهێر دووبارە مامەڕەکانمان لەگەڵایە لە ستێمانیەوە بەڵێ فەرمی چیرۆکی کێشەکەتان کەیسەکەتان بۆ ئەگەڕینەوە دووبارە کە هەرو کاگاکاری ژاک ئاماژەی پێدا کە
لە تۆماوی ڕابردوودا یا ساڵانی ڕابردوودا ئەمبێر لە ڕۆژنامەیەکی ئەمریکی وابزان دەیلی میل بوویان پۆست بوو واشنگتن پۆست بوو هەڵانە بم لەوێ جۆنی دیوی تاوانبار کرد خۆی یەکەم جار شتەکەەوە پۆستێکی لەوێ کرد تاوانباری کرد کە بۆی لیا و تۆندوتیژی خێزانی بەرامبەر کردووە بەڵامەتە دوم یە جۆنی دیوی شاین شڵی کاردانوی زۆری لێکەوتەوە ینی هەم شەقام هەمیش ینی وەهانێ کۆمپانیاسە بۆ نمونە دێزنی ینی ڕۆڵی بە بۆنەی ئەوەوە لە دیزنی ڕۆڵی کاپتن جاک سپارۆ لێ سەنرایەوە ڕۆڵی هینیشی لێ سەنرایەوە ئەوەی فانتاستیک بیست گرندەر وڵت ئەوەشی یعنی بە کوردەکەی تقریبان لە هۆلیوودا هەربان کرابوو یعنی هیچ کەسێ کۆنتراکتی لەگەڵانە کە سپۆنسەرەکانی لێ سەنرایەوە زەرێکی زۆر بەر جۆنی دێ بکەوت بە بۆنیەوە هیچی خۆڕایەن یان ناوبانگی شیانەتر جۆنی دیش بۆ ئەوی ناوی خۆی پاکاتەوە بۆی ناوبانگی خۆی پاکاتەوە هات داوای لەسەر داوای لەسەر کردوڵێ ئەو ساختە چییە ئەو کچە ئەوە درۆکە دەفەرم ئەوە محکەمە فەرم وەرە بیسەلمێنە کە من و ئام لێ کردویت ئێستا ئەبێ جۆنی دێ بیسەلمێنێ ویزم بیتەوە نایشم پاک بێتەوە ناوەکە شۆن پاک بێتەوە ئیلا بەقەراری محکەمە پاکرێتەوە کاڵێ جۆنیتی بێتاوانە ئەوتی جۆنیتی بێتاوانە کاتە تاوانی نای پاکە بێتەوە لە سپۆنسەرەکان یەتوانێ وەرگێتەوە توانام بچێتەوە فیلمەکان هەرچەنە جۆنی دێ شتێکی شیوت وتی بە هیچ شێوەیە من لەگەڵ دیزنی کار ناکەمەوە چونکە وتی دیزنی زۆر خراپ بوون لەگەڵ منە وتی لەسەر شتێک کە بە تەواوەتی نەسەلمێنراوە بە تەواوەتی ناوی منیان سڕیەوە پێویش بێوەفایی بوو وتی بە تەواوەتی ناوی وتی نەک تەنانەت هەر لە فیلمەکان دەریان کردم وتی لە مەرچندای سوشتەکان بۆن منە بلوس فرۆشتن و ئەمانەیە غەڵەت نەبووم وتی ئەوانەشیان وەستان وتی ئەیانوی سەر بە تەواوەتی ناوی من بسڕنەوە بیان لە شیش لە ناوی ببن بەڵێ مانگ زیاترە بەردەوامە ئەمە چونکە هەفتەیە لەو بینایە برێکی شانوەرگر ئێستا تاوە 3 دقەیتر بزانین تا ئەم 4 دقەی تر چی ڕۆیە بڕیارەکە یەک لای دەبێتەوە یان دیسان جارێ بێ بۆسی لەوەی ئەرە گوتم لێ بگاتەوە مانگێت چەند هەفتەیەتر نانا هیچ دەم دو سێ ڕۆژە هەر یعنی ئەمڕۆ ئەگەری زۆرە ئەمڕۆ ئەلەکسەر یعنی ئەمڕۆیە ئەڵێن تاو ئەمڕۆ بەحساب بڕیاری ئەخیرەیرێ بەزەوایان یعنی پێداچوونەوەی توی یان دووبارەی نەگرێتەوە بەس ئەستا بڕیاری ئەخیر وەکو هینەیرێ وانە غەڵەت نەبووم چونکە تاوە ینی بەڵگە بە تاڵاتی خراوەتە ڕوو قسە لە هەردووکیان ئەوەرگیراوە وتیان لێوەرگیراوە تاتی هیچی وان نەماتەوە هەرەوە ما وەسەیە چەند بووە بە جۆنی دێف جمهورەکان وابزانین جەماعەتیان بەریەتی خۆلەوانەیە بیبەنەوە کەس نازانێت بە قورئان چۆنە ئەو بابزانن کەس نازانێت دنیا چۆنە ئەو بابزانن ها نەڵێن دوای پێینەوە دین ئەڵێ یاری ڕیاڵ و بەشەیە بە قورئان ئەڵێ کوکە بۆ جاران ڤیدۆیە دانانی بوو خۆیە ئێستا پێت ئەڵێم ئیمالیم تیا کردووە خۆم ئەوە یەک دووەم بەقەی جاران زۆر یاری ناکەم بە قورئان بڵێم چی ناوەڵە ئەماوەیە زۆر حەزم لە نەزم یاریکی خۆش نییە زۆرم ئەزەوە ساتومەتە بلاگۆ بسی بوو هی 6 ساڵەمە پێچە 6 ساڵی زیاتر هەڵکشانی تەمەندە تا خۆ لە پیری لامێ کورە جارێک گەنجی مامەڵەیە کورەوە چی پیاڵێن باریکی خۆش بێ بە قورئان ئەڕۆینەیەکین لە دوای پەبجیۆمانەوە یاریکی پەبجی کۆمپیوتەرەڵم یاریکی ئەوە نەهاو ئەوە زۆر بیکەم هەرچەنە دوایەوە ڕۆڵپڵی وشتم زۆرە کرد یعنی ئێستا حەزم لەو زۆر لەبێ ڕۆڵپڵی زۆرەکەم حەزم لە ڕۆڵپڵێ ئەگەر حەزم لە یاری بێ هیترکەم ئەڵێ و دقەی لەسەر شاشە لابە ئەو دقەیە هینەکەی لایڤی ئێستایەتەوە سەری لایڤی خۆیانە ئەوە هەر یاریەکەم کردوتەوە بۆی خۆتان بێتاقەت نەبن تا و کاتێ شتانیەتە سەر بێزگەلەوەی ئەمبەرهێت بە درۆیەکی تریشەوە گیرا بوو جەماعەت کەیت ماس هەیە کەیت ماس ئەگەر بزانن بۆ ئیشی نازانێ ئێستا پێتان ئەڵم ئێکسی هیم بوو یعنی پێشتر لەگەڵ جۆنی دێپا بووە پێشتر ریلیشنشیپی لەگەڵ پەیوەندی هەبوو لەگەڵ بابە کوردی بیڵین کوردی جوانترە پەیوەندی هەبوو لەگەڵ جۆنی دێپا
دوای ئەوەی جابوونەوە بزەم لە ساڵی 1990 جیابوونەوە غەڵەت نەبووم لەو ساڵەیە جیابوونەوە ئیتر دوایەوە تاو جیابوونەتەوە کاتێک لەگەڵ ئەمبەرهێردا بووە ئەمبەرهێر دوتی جۆنی دەپ پاڵی ناوە بە کەیتمۆسیشەوە وتی لە قادرمەیەکەوە خسوێتی خوارەوە پاڵی بەوەوە ناوە لە دەمی دەرچوو ناوی کەیتمۆسی هێنا کاتێ ناوی ئەوە هێنێ ئەتوان محامەکانی سەر بە جۆنی دەپ ئەو بێنن وەکو شاهد بڵێن وا بۆیان نا کەیتمۆسیان هێنا هاتە دادگاکە بە ئۆنلاین هاو فەرقی نییە ینی هاتە دادگاکە وتی ئەین بە کوردەکەی ئەمبەرهێردی بە درۆخستەوە وتی شتیوانە بووە وتی جۆنی دەپ پاڵی بە منەوە نەناوە بەعکسەوە یارمەتی منیشیاوە کاتێ بەر بوومەتەوە منی هەڵگرتۆتەوە بردومیەتە سەرەوە و هینی بۆ مێدیکەڵ کێری داوای دکتۆر وشتی کردووە بە کوردێکی خزمەتی کردووە ئەی سیوان چەند باشە ئاپیایی باش دەست کردەوە هێشتا بڕیارەکان ناوە دەدەی بڵێ پێنج دقەیتر بڕیاریاننا تەبعان بڕیارەکە بە یەکسەرە پەڕی لە ئیخبار و شتێک یەکسەر ئەمە لە بەردەم کۆرتاوسەکەن لە بەردەم ئەو ڤیدیۆی پیشانەیە لە بەردەم شوێنی دادگاکەن لە کۆرتاوسەکەن لە بەردەم ئەوێن هەر ئەوەنە جەماعەتی جێری بڕیار و شتەکە بات و یەکسەر دادگایەت و ئەچێتەوە سەر حاکمەکە چێەوە سەر حاکمەکە ئەچێتەوە سەر حاکمەکە تەبعان جەماعەتی جۆنیتە بەڵگەی زۆر چاکیان پێ بوو زۆربەی شتەکانیان بە درۆخستەوە لە هەمووی پیسرەوەی هینەکەی ئەوە زۆر خراپ بە درۆخستەوە ئەوەی کەیتمۆس بە درۆی خستەوە ئەوەی کەوتی بە حسەپاڵی بە ئەکسەکەیەوە ناوە کە ئەکسەکەشی هاوتی شتیوانە بۆ ینی خۆی دانی پیانە و تیشتیوای لە من نەکردووە وتی ئەو پاڵی بە منەوە نەناوە ئەو یارمەتی منیشیاوە چەند کوڕی چاکە Depp were questioned about their drug use and they answered about how much and what they took. Can there be legal consequences for هاتی تەوە بە قوربان ئەو سێرڤەرە فولە فول نییە سێ کەستیایە بە قوربان چینەما پێکتر نالەوە بێستە منەوە وڵات ترانزیت خۆی خۆشە پاسەکە با بچێنە ترانزیتەوە پاسەکە ڕواجەمات لە ڕیمبوو ناکەیتەوە نا جارێ ئەوەی ڕێنبۆ خۆش لە جەمە عادەڵی نایکەم چێنێکە پێڵمەڵ نایکەین ئەمبەر ئەیدۆڕێنێت و ئێلۆن ماسک پاری بۆ ئەیات و بەخوا ڕاستەکەی ئەو ئێلۆنە حەزی بۆ ئەمبەرهێرد هەیە ئێلۆن ماسک مەیلی بۆی هەیە بەس یەک پرسیار جەماعەت ئەوەم ئاگا لێ نەبوو ئەم دوو سێ ڕۆژە ئاگام لێ نەبوو ئەم کاتەی ئۆتڵەکە وتیان ئێلۆن ماسک تویتەری کڕیوەتەوە یان شتێک لەو بابەتە بۆی هینەکانی ئەمبەرهێرد لابایانەوە میموشت بوو چێ ئاگای لێ تویتەری کڕیوەتەوە شتی وا بووە ئاگام لەوەیان نەبوو وتیان نازەم شتێکی وان بیست کێ بوو پێی وتم وتی سەپۆڕتی ئەمبەرهێرد دەکات هەموو تاگەکان لەسەر کە هەیتفڵن کە دژی ئەمبەرهێردن لە تویتەر ئاخر لە تویتەر زۆر زەختێکی خراپی لەسەر ئەمبەرهێرد هەموو کەس دەدژێتی شتی وایە ئەڵێ ئارەوەڵا کردوێتی ئەی ساختە چی ناڵێ مەیلی بۆی هەیە منیش بەبانکردن نەیە ئەو هینە ئێڵۆن ماسکە ئەو کوڕە ئاگام لەوەیانە وتم زام ڕاستە یان هەر ئەڵێ نامین بوو یعنی پشڕاستکرایەوە تویتەری کڕیوە هەر یعنی یان میمە یان بەس پاریاوە بۆی نەیکڕیوە تویتەر تۆ بێگ ڕۆژ ناکرد بە چەند مانگ دانیشم بۆی تیمی پارێزەری هەیە بە چەند مانگ ئەو عەقدەدا ڕێژنەوە و ڕێبکەون ئەنجا ئەیکرانی ئێستا لە هەوڵی کڕینە ئەتوانین لە هەوڵی کڕینە دڵبازی تەڵەکە بازە ئەویش ئەزانێ چۆن دڵی ڕازی کا فێڵبازی تەڵەکە بازی بەخوا ئێڵۆن پارێزەردەکەربێنی شەش نیتیان نابێت جۆنی دەپ چونکە تازە وتی تاوە بەشدار نابمەوە بە هیچ جۆرێ نایەتەوە ناوە ئەچینە ترانزیتەوە کوڕی جوان what most people are saying is the most likely verdict here. Of course, you know, there are two types of juries. Juries that want to have an والله وتم لوانه مين بيني كريبه وتم لوانه هر بخوشي خلق وابله انا مي مشتي لسره يسا او وضعه
facts and all what happened for themselves. That's when you have the long deliberations. کاتی نوێژ ژاتۆ لایڤەکەمان بە وڵسیشیم بۆ So, yes, could they say, okay, there's just too much here, we can't decipher it, I can't find behind clear and convincing evidence or beyond clear and convincing evidence that anything happened here on either side. I have suspicions, but I Hello. can't ئاکەپانیاوە put لەگۆ the law on كاك دي يلا بانگی کەی دیارە Okay. Ah. Let's go to a question about the ACLU because as many people من ساعات لە پێشەوە when Amber wrote that op-ed, she did it in conjunction with the Eh, ACLU. ouais. In fact, the لای من ساعات 8 دقیقه لای ئێوە 7 دقیقه وایە team had input and she had asked them to take out sort of لای من specific 8 things. دقیقه با بچینە ناوە ترانزیت ترانزیت Uh, جوینم کە Eh, جوینم يكشف. کە Justice on Facebook. نية لا أقصى كم وانا أكثر ACLU Sorry, John. lost قسەمان on Amber if من- they prove that she lied. ذێ قسە کەوکە Marie, can the ACLU وتم ما ئەی باشە ڕێکان بەڕای تۆ قسە کەوکە سایبەر عەفو عفوي وتم ما في ڕێکان بەڕای تۆ ئەم هینە چەندێکی تر بڕیارەکە ئێن مامەسو بە قسەک عەفو مامەسو بە قسە کەوکە بواكي كوري جوان ئەلە قسە کەوکە نايك قوربان با قسە کەوکە باخێر جوینم کە جوینم کە ناتهم داري بوس ناتهم باشە لای من چوارە چیرویاکە ئەمە چییە لەکوێوە لەگەڵمانە با بزانین بینەرەکانمان لەکوێوەیە more about ACLU? I mean, what do you think of that? And also, there's this story out this morning that the ACLU با بزانین ئەو خەڵکە لەکوێیە Johnny Depp because they're claiming his legal team made them do all of these redactions or unredactions from a document. They're billing him some $86,000 or something. So, okay, so first of all, I want to say we love that Marie Pereira never holds back. Thank you, Marie. Thank you, Marie. We love you. Never change. Second of all, okay. كوري جوان وراند طاقة با قوربان تاوا نابێ ئەم کوژن Terrence Doherty, هنا. the gentleman who testified, the general counsel. كوري جوان for the وراند ACLU, طاقة بقرا عليه ونيم I was under the impression با ئەو he was بشکێنن not جارێ involved in any of this. Bo. Okay, so let's just say that. Let's put that out there. Bo. He seemed like a lovely man. لا ما كمان went to بيشكن. law school, يعني من نەزانم بۆ نعم. sat for a deposition for hours. If you watched the videotape deposition, it went on probably Wrong. 8 or 9 hours. I'm sure they Quoi? took breaks. أنا كوري But جوان also the أقلمها ACLU, there was this Romero guy that was involved. بعض Elon Musk part أنا of واتشي this. أو سينس جا هیوادارین تۆزێکی تر ئیتر ئینەکەمان بنێ وەرە دەرەوە وەرە دەرەوە با سوین سوای پاسەکە بین وەرە بە قوربان يقدر كوري جوان زور سريع أو سينس تيم باشە وەرە زۆمبی بۆ یا ژناوە خۆن وەرە بە قوربان يكشد نابينم باش وەرە وەرە پاسەکەەوە ئەو شتانە بکە و ئیشانە جارێ نەچیتە ناوە جارێ نەچیتە ناوە جارێ نەچیتەوە ئەڕوا با درەنگ بڕۆ ئەگەر تووتەتی یا و پێم بڵێ من سەوتیم کەس کردووە لە بەرەوەی جەماعەت جوان لە USA سلێمانی ئەمە چییە کێ لە ئەمریکا لەگەڵمانە لەکوێوەی بە قوربان بە قوربان مەمرە جارە كوري جوان وەڵا پاسەکە بڕوا منی ژەڕۆ خليكي سينس وشد من كوري جوان خلوني ريال كبا قربان باشە بە قوربان ناخێ سەوتی یارەکە بۆیە زیاناکەم بۆی جوتان لە لایڤی ئینەکە بێ ئاگاتان لە چکەوە باسی کاتەوە لە وڵەوە تاخیر تاوەکو بڕیارێن سیروان سلێمانی کفری سیتەک هۆڵندا ئەوسەر ئاخ باوکە جان سیروان سلێمانی سیتەک فڕی بۆ ئەوسەر هۆڵندا ئوسترالیا بەخوا دانێ نووسیتی ئەرجەنتین هەر چەکەمەوەیان درۆوەکە هەست دەکەم درۆوەکە وەرە وەرە بە قوربان أقول لي بكوري جوان ما زيتر أقول لي طبعا جماعة كاميل هنا محاميكي أمبر هنا جوني ديبا حشرك راقاتان لێبێ من جمهورێکی سەرسەختی لێوم بەجددی ئەو کابراایەکی تیا دەنگڕێکە تۆزێ بە خاوی قساکە من جمهوري أمبرم زۆر قۆزی بۆە والله دور جواني أتكاكترك خوبيني وزاي كامية پیاوە پیرەکەی ئەزام تۆی خۆبینی وەزای کامەیە عینەک لە چاوەکەیە ئەوەی بە شۆرتێکەوەیە زۆر قۆزی نایفرۆشی پێڵاوانە نخر وە قوربان بە سوتاییە هاسي وأنا ما رسولك أنا بڕۆ خوارەوە بەرەبییتەوە بەرەبییتەوە بە قورعان بەرەبییتەوە بەرەبییتەوە بەخوا بەرەبییتەوە ئەرە ڵاڤەر وەڵا من من خۆشەویست هەرەموتان لە هەر شوێنێکەوە لەگەمانان لا والله من والله
ئادەی بابزانین چی بوو جارێ جەژنە 1.4 کەس خەڵک سێرەکە زۆر سپاسی ئەوی گوڵ و دڵەکەی ناکۆتان وڵاکی لاپسیمەکەتان میرەچە لا کۆتانکردان شەریکەن و بزانین دوایەم دوو دەقەیە ئەم بڕیارەکە ئێن یان جارێ هەریەتەوە و بڕیارەکەیان تاو نەکردەوە ڕێکە ئەلەکسەر چەنی پێچێ وابزانام ئێستا 4 سەعاتە لە ژوورەوە نیتر وابزانام ئێستا کاتێتی ئەڵێن لەوانەیە لە هەر کاتێکا لە ئێستەیە بێتە دەرەوە و بڕیارەکە بن دیاری نەکرا بڵێ لە مای ئەو بڕیارە بن بەس بە ئەگەری زۆر ئیمڕۆێتر رینە نادا چەند سەعاتی پێچێت چەنی تێچێت ئەوان نازان بێت تێگەشتم وەڵا بۆ قسەم کرد زۆر جوانی ئارە وەڵا طيبي بيسفين شو اسمه ايش قصدي give me AK ايش كوري جماعه زو بارتوشتانه بين اني سوادانيه بالوني انا باقربان ناخي نام انا كوري جان لا بوكسي كشكم والله كري ويو ريغن ويو زين يك دقيقتر ئەقلیشێتەوە ئەو کوڕ ڕیڤایڤ مەکە گوناح ڕێکە باشە ئەو هەموو بەڵگەیە لەسەر ئەم بەرهێردە باشە مەجای تایە ئەو بیباتەوە دەردیوتە ئاوا فێمینیزم و هین بێعنی ڕێکخراوی ژنان و ئەوان زۆر گینی پێنانیانی محکەمە زۆر گرنگی تۆم بڵێ عەدالەت لێ عەدالەت هەیە هیچ نەبوو چیە ئەو بەس تەسیری هەر هەیە لەوانەیە بەس بەقە شەقام تەسیری نییە ڕێگان کوڕی جوان هەڵیگرە جوانی هاتۆڵیگرە ڤیم کردەمە تا این ڤیبکەی بۆ منیت نامێ تێگەشتم پێمە بەس خەڵک زیاتر لە وابزانام ڕێکراوشتیشی ئێستا لە پشتیان بەرهێردیانی کەس نایێت بچێتە پشتی هەڵی نەگریەوە تو زۆر شەقام بەهێزترەوە تێگەم وایە گەلیل وەڵا شەتگانێک ئەوێ من ئەومێ باشە ها بە قوربان دە تۆ دانێ بکەرەوە پێم نیە هەوسم پێ پاسەکەن و ڕاوەتەکەم باش ئەڵەماوەکوکە چی بەسەر یاری سایبەر پانک هاو بە قورئان یاری سایبەر پانک ئەوەنەی گڵیشتیا بوو ئەوەنەی گڵیشتیا بوو مشنێک 3 جار 3 سەعات 3 جار ڕیکۆردم کرد هەر تێکە چوەر گلیچەکە گلیچەکە سڕیمەوە یارەکە چاوەڕێم هەتاوەکو بە تەواوەتی ئەپدەیتی بۆ بێنن یعنی دووسێ مانگەش اینجا بیکەم زین بووە بوو ڕێزی خۆ بگرازان بە تەمایکی با قوربان ناوەکەیان لە من بردبوو بووە زۆر خۆزیەوەیە وەڵێ جوانی ساڵتیشە خۆشە خۆش قۆزی داڵێگرە کاکە وینە هاتەوە چی بوو ئادەی بزانین جارێ بەخێر بێنەوە پاسەکە وەڵا با بڕاو دای خۆمان پێڕم وەڵا ڕوون سەرەکەەوە من پێی خۆتە من وەڵا سەرەکەم من نا گلیچ گلیچم وەرە سەرکەوە بە قوربان وەرە کوڕی جوان سەرکەوە ژەمە سەرەوە ئەوە چییە ئۆکێ ڕێگەی جان پشوویە وەرگرەوە وەرەوە جان ڕاڵی بازانی چیە بێ مامەکو کاتا وەسە کۆمنتی من نەخوێنێتەوە ئەوە خوێنمانەوە ئەوە تا هەر دوایی ئەژنێن خراپە ئەمە ماکارتکا جیتی بەسەر چاو جیتی شەکن جدی وەڵاهی ئەگەر یەک تۆزیم بێ جەماعەت منەچم 2 دقە و ئێستەیەمەوە ناڵم داوام بێ ئەتوانین یەک زۆمبی بێڵیتەوە بەس پاسەکە ڕێ جان ئەگەریم بوو بنەچمە سەر پاسەکە هەر لە ناو پاسەکە یەکسەر ڕیبای بکەرەوە باشە سیلاحە پێیە دام پێ باش لەناو ڕێزیشەوە تەوی لەگە نابێ ئەمە ئەوەیە جەماعەت جێتان لێە ئەمە بینی و دووە بەرەمە کە بۆتان زیاکەم ئێستەیەمەوە ئەوە ڤۆیس ڕیکۆردینەکەی بینیانە چەند ئەم بەرهێرد خراپە It doesn't matter for my I
All right, some very compelling audio there. Angela, just put this in context again for the viewers of when this recording was taken and what was going on here. So the TRO was filed May 27th of 2016, and this was sometime after that, but before the July 2016 San Francisco hotel room meeting where Amber had asked to meet with Johnny Depp. He was there performing with the Hollywood Vampires. So apparently there was this conversation between them. Johnny Depp recorded it, had her on speakerphone, it sounds like. And so apparently there was this phone conversation, and she's challenging him to tell the world and see if they believe you. So it happened before the San Francisco meeting, after the TRO. So he probably wasn't even supposed to be really talking to her because of the TRO, but apparently she had told Christian Carino, their former, I guess they may still be, agent, former friend, whatever, that she said something about the San Francisco thing, like, I won't call a violation on the TRO if he meets with me. And she apparently wanted to reconcile with him, so it's kind of wild. Dina Dahl, long-term legal analyst, how do you think this plays with the jury? That I thought was one of the worst videos for Amber Heard, and there's a reason why Johnny Depp team played that at the very end of his direct, because it was so impactful. You know, there's so much recordings that they both did of each other, and we never hear Amber Heard talk about Johnny Depp hitting her on one of the recordings. We never hear her say, when you hit me, X, or why stop hitting me, or anything like that. So the one time we hear actually anything about hitting, it's usually her talking about hitting him, and then hear her talking about him being a victim. So while it's not dispositive of the case, it certainly helps Johnny Depp, this recording. Marie, do you agree? I agree to an extent, but let me play devil's advocate. In that audio, I think when she said, tell the world you're a male DV victim, you, the guy, she should have said, you, the guy who assaulted me with the bottle, and I didn't even tell about it when I went to get the TRO because I was trying to protect you. And he said, listen, I lost a finger. He didn't say, you cut off my finger. I think there were missing pieces in that conversation that would have been a natural progression of the conversation on both sides. And it shows, again, they're both lying, because that would have been the perfect time for him to say, I know you did not just say this after what you did to me. And lost a finger doesn't mean, girl, you chopped my finger with that bottle. Nothing was ever said. So in that sense, I agree with Dina, but I think it could hurt both of them. The missing pieces. Yeah, listen, that's a good point. I think the jurors are, may very well be hung up on, did Amber Heard cost Johnny Depp the tip of his finger? What was the story with that injury? We heard testimony, obviously, on both sides. Let's move on to a question, actually, that has to do with the recording, because we've heard so many recordings throughout the trial. And MZG from Twitter asked, was it ever addressed why there were so many recordings of their fights and talks? If you are the one recording and beating the other person during it, shouldn't that recording be discounted by the jury? I know that I'd have a negative view of the one who did the job recording. Linda, set this in context for us. I mean, first of all, these recordings, were they all legal? Obviously, they're admitted into court, but also, has it ever been addressed why they were recording each other at various times? Were from Amber Heard. That's the issue, and whether or not she turned them over in discovery or whether or not they were found on her phone, we don't know the answer to that. We just know that she recorded them. And Johnny Depp recorded the last one, and clearly the jury understands that he thought he was being set up because there was a restraining order against him, and she promised not to complain in court, but I guess no one really trusts her. What will become relevant is jurors don't necessarily like people that record you. I know that I have never recorded my husband. He has never recorded me. When I get a client who comes in with, here are the tapes, I'm like, oh dear me, because they sometimes سێرڤەری کوردی بزانە چی تیاچینە ناو ئەگەر هەیە جۆنی دێپ بیباتەوە لە ڕۆڵی کاپ بڕوا ناکەم چونکە خۆی وتی من با تۆ زێمە کەسکەم جارێ ئەمەمان نایە یەک دەقە با قوربان بێدەنگ بە دەست بەش.
نا بڕوا ناکەم چونکە جۆنی دەپ خۆی وتی من ئەگەر 300 ملیۆن دلار غەڵەت نەبووم وای و دوابزانام وتی 300 ملیۆن دلاریشم بنەوە من ناتمەوە لەگەڵ دیزنی بچمەوە ینی ئیشکەمەوە لەگەڵیان وتی بۆ کاپتن جاکس پارە بوو یان بیسا بووتی دیزنی ینی فەرقی نییە هی دیزنیە لەبەرەوە ناچێتەوە لەگەڵیان این کاتەوە چونکەوتی دیزنی زۆر خراپ بوو بەرامبەرم بەس بەجددی ئەمبەر هێرت خۆی ئەمەی بەخۆی کرد هەر بەجددی ئاڵێ خۆم بەخۆم کرد خەتای خۆیەتی جا بۆ تۆ لە جۆین دەپ زۆربەی ناوبانکی بۆ جۆین دەپەوەیە چونکە خۆی جۆین دەپ ئەکتەرێکی زۆر بەناوبانگە ئەو هیچ لە چاویە چەنێ پارەی زۆر خۆزی تۆ با قوربان قسەم پێ مەبڕە یەگەی کوڕی جوان بیرم چەوە بە قوربان يلا ديك فريجة سوقه بابين وسهلا طبعا بقربان اقول اخونا طبعا جماعة لشي ابو اما بيري بردموا داي ما هو كوكا زو خيرات وش تبيري سيتو يا ولي كي شكوا او كي شي ولي فاتا وتاك كي شي ولا اوي باسي شي ما نكر باسي ما نكر عم بريت خوي بخوي كر خوم بخوم كر خۆی بەخۆی کرد بەخوا ئەیتوانی کە جیا بێتەوە یعنی ئاوانەکە بیکا بەهرا بڵێ وەڵاوان بەرامبەر کراوە ئەویان بەرامبەر کردوم ینی مێردەکەم لی یاوم یعنی لە بەڵگەکان دیارە لی نەیەوە ینی ئەگەر دروی کردووە ئەم بەحساب لی یاوە ئەگەر دروی کردووە جۆنی دیب لی نەیەوە ینی بەس خۆی شەڕەکەی گەورە کردووە بەس بۆی ناوی ئەو بزڕێنێ تۆزێ پاری تر وەرگێ تۆزێ بەناوبانک بێ بەم ئیشە چونکە بەو شتە بەناوبانگتر بوو یەک دنیا پۆستی لەسەر کرا دنیاشتی لەسەر کرا بۆی باسی زیاتر بێتە شەر سەر بەسەوە ئیتر چۆنەڵێڵە خوا پێتە نوێنێتەوە ئەوە تا ئێستا هەموو دنیا ڕخی دێتی وەک ماری سەر بە بێخشە بوو خۆ چۆنی هەی ستیف ئەوە چییە باوکەیجان ئەمە سێرڤەری کوردیە هاوڕێیان ئەوە جارێ سێرڤەری کوردیە و عادەتەی هەیە گعدەی لەسەرە دایمە زۆر خۆشە چیتە ناوە کام ئاکار ئەوەیە ڕۆژە هەرەوەیە بە قوربان جارێ هەچی سێرڤەری تر داخراوە ئەڵێ پەنجی باسی ئەومان نەکرد پۆینتێکی جوانە هێنایە قەڵسەکەەوە باز نەکەوە دەستی جۆنی دەپ ئەزانین چی کردۆ لە جۆین دەپ جەماعەت شوشە هەیە شوشەی خۆیان باسەکەن شوشەی بیرە شوشەی ئاو فەرقی نییە ینی شوشە ئەمە حساب بکە شوشەیە ئەم بەڵە شوشەیە شوشە عادەتەن ئەستورەکە ئاوشتی تیاابێ خواردنەوەی تیاابێ شوشەی تێگرتووە دەستی بە قەراغی ینی ئەوەی کە خۆی تەستمۆنەکەی خۆی ینی ئەوەی کە خۆی باسی کردو ئاوا بووە من هین ناکەم ینی خۆ من لەوێ نەبووم ئەوەتان بۆ باسەکەم ینی خۆیان لە دادگاکە ئەمانە ڕوویاوە ئەمە تۆ حسابکە قەراغی چۆی پێڵێن ئەمە دیارە لای ئەوە ئەمە قەراغا حساب بکەم قەراغە هینە تەختەیە ئەوە دەستی بە قەراغەکەەوە بووە ئەوها پاڵی تۆ دەست ئەوەدانی بەبای شەماڵ ئەوە دەست داوەتەوە بەبای شەماڵ یەک شوشەی بیرەی تێگرتی بەدەستە ئەم بەرهێر یەک شوشەی تێگرتووە یایەتی بەدەستە دەستی تەقیوە هەریانی تەقیوە وابزان وتیان پارچە وشتی لێ بۆتەوە نازانم شتێ لەو بابەتە بوو یان خوێن و شتەکە لەو ناوە بوو یەک دقا بە ئینگەیمەکەتان ئینگەیم بەچی ئۆنە دیسپلی کاپچەر مامە کوکە و گادەیە کاکە با قورباناوە بامە بچووکەمەوە ئەم کاتە ئەمە با لەسەرەوە بێ هەر با لای فەیسکامەکەی خۆم بێیان لەم سەر هەر لەم سەر بێ فەرقی نیە جەماعەت ئەگەر شتیکەتان بیر بوو ئاوا بیەنە وەزعەکەەوە یەکسەر بۆی باسیکەین چونکە هەنێکیم بیر نەماوە ئەگەر شتێکی کە بوو ئەوە خاڵێکی جوانی هێنایەکەیەوە حەزمان لەو خاڵە جوانەیە ئەوە بماڵتۆڕات مامەجان چۆنی بە قوربان چۆنی کوڕی جوان باشی ئەمە نەخۆشخانەیە بۆچیە لای من دیار نیت بە قوربانە لە نەخۆشخانەیە لای من دیار نیت ئەوە تا ئێستا دیاری نەخۆشخانەیە بە قوربان ئەوە نەخۆشم شا کرد بماڵتۆڕی تەناوە مامە وەڵا ئێوە گروپە چیە؟ ئێوە گروپن سەرکەوە فەڕێ بڕین ناوەڵە فەڕێبانە ڕووی ئێدە باشە وەرە سەرکەوە سەرکەوە فەڕێ بڕین فەڕێبانە ڕووی نەوەڵامەوە بانە ڕووین بە قوربان بۆ چۆ بڕۆین کوڕی جوان
زاد تدنون خوشخانه قول بوكينا كولا فرق بوجينين نا والله دس والله خو خير اشتاق بقرآن دا زي كره كولا اي بو سعرم هرنيه دا تو كره كولا دي انا تو كره كولا هاتو اي سوان خو قاطنين والله سعرك ما بري كوري جون جاري هر deliberation او meliberation ساري بانكر جرى ورا زۆر خۆزە والله سعرك ما بين كوري جون والله دەست خۆش ئەگە سیارێکم بۆ بێن من هەتامەوە مەمنونتانم سيارة هذا بسطة بزانم سلاحم پێ ئەرێ سلاح و شتان پێیە سلاح وشد ما بين نشتبوك بلى همانا ئەی نایفرۆشن والله فرشتن لا والله نايف ئەی بە بەلاش نایەن ما بلاش ئارە وەڵا دانية بلاش دينتو دە وەڵا بمەرێ آخر ليرة نابێ لێرە ايه دقينا دي ورا ليرة دە وەڵا دانەیەکم بەرێ کەس پێی نازانێ ماما جانی مامە ئەی دەستخۆش ئەی فیشک و درع و توخوا تۆ زەرە شتانەشم بەرێ ورا مامي جون ورا والله ماما نما والله ماما ناشي بيديش ودرعم فيه درعم فيه قريب وەڵاشتم بەرێ درع فیشک توخوا تۆ زەرە بس شتانە فیشەک. عارف عارف داي بارك والله من ناوم کوکیە باص ايش اوك برادر ما ناي كوكي اما هەمومان کوکی جون نوع عباس اللي عليك نا ناوم کوکیە لە یارێکە بە قوربان کورتی ئەفتاپی داخراوە بە قوربان مامەشوکە دایخزاوە یەک دەڕابەکە یەک کلیلیە ئەی دەستخۆش برو يا سبرو برو ئەی دەستخۆش مامۆسا ئەی دەستەکانتان خۆش بێ بوژانتانەوە مامۆسا وەڵا یەک تۆست فیشەکیشم بەنێی دەمانجە بە قورعان من زۆر فیشەکی بنێ فیشەکی بنێ خێرا خێرا والله ما قال دريكم كيف ما ئەرە نسى وەڵا ئەوەی ورا سركة با سەوتی زیاکەن با سەوتی بۆ زیاکەم ئەڵێ ئەمە باسێکاتەوە بەجێداوە بۆ ئانی نەیان بینیوە outlandish, outrageous stories. باسێکە ئەمە لە کاتی تستمۆنەکەی خۆیەتی لە دادگا ئەو کاتەی پێشوو ئەم هەفتانەی پێشوو کە باسی کرد ئەی دەستەکانە خۆش بێت ئەی دەستەکانتان وەڵا پیستۆل فیشەکی پیستۆڵمێ دەمانچ وەرە دوامین پیستۆڵ با قوربان زۆر جوانی والله ماما كوكا ليني عينك وطلعيبة وەرە قژەشتمانە I know that. ها لاتن باو فيشەکی بێ لاتن ناچۆ بە فيشك قوربان درجة ميري ناچۆ بە قوربان ميري No matter what بە happens, قوربان ناچۆ I do او جل think مورا I بو تمناي did كوكي tell the عارك truth, ويا and I have. بس كاكا بس ماما كوكي وەرە با فیشەکە بەمێ وەرە با فیشەکە بەمێ وەرە بەجددی یەکتەرێکی زۆر خۆشەویستە لای من what I've been carrying on my back ئەوتان ئەی دەستەکانە خۆش بێ reluctantly. كيميني كاكا وكروش مامۆسا دۆست و عشێت لەبەر خاتری تۆ ئەی دەست لەبەر خۆش خاتری دەست تۆ ئەی شەرمان نییە بچی لەگەڵ باچین زی بکەین مامۆسا حەزەکە بڕۆ زي والله لاقا تزي اقرا باچین زی بكوري ئەی یارسەکەم کووە یارسەکانی زی یارسەکەی زی وەرە بە قوربانەوە یارسە بێنەرەوە ئەو یاسە بێنەوە بە قوربانەوە یارسە بێنەرەوە claimed several times in this proceeding, Mr. Depp, ورا that سركة this ورا is your first chance to tell your story. محامێکی ئەمبەرهێرتە پرسیاری لێکە But that's just not true, is it, Mr. Depp? سركة That's بۆ not کوێ true. بو يارسك وتعالى خواري هاي كيا ئێستا هێنێتەوە ئێستا دەست خۆش دەست خۆش سەی هێنێتەوە Okay, well, هو تا دەست خۆش دەست وەرە بە قوربان تەلەفۆن بووە the fact is, Mr. Depp, وەرە when Dan Wooten ما قوربانم wrote جارێ an یارسی منوە article بە that دابەزە was published in the Sun calling you That a was wife it. beater, ايبان باشە كوري جون ساريم دابەزە sued بە against the قوربان Sun in بێکەوە لانه يكون يخم 2018, باشە بێکەوە correct? بە قوربان Yes, sir. And that was 6 وەرە باچین months before سەرمەجی Mr. على Depp زقان wrote her كوري. op-ed. باچین جلە بەرەکەی Correct. جارێ كوري جون And in the summer of 2020, نازانم ئەچین there was several weeks نارو يارسا in London. نارو يارسا كاكا Correct? Miss Hood was not a party to that trial, was she? Not my question, Mr. Depp. In the article طبعا that the Sun ئەها wrote, that زۆر you بەبێ sued ڕێزی قساکەن ئەو داد ئەو مەحامیانیان بەرهێ Mr. Wooten ناڵن هەر calling you قسەکە a wife beater, correct? Objection asked and answered. Sustained. Next question. And in the trial that you subsequently brought, you called a lot of witnesses, right? I don't know what a lot is, I don't know. مامي جان Many people testified
on Jan, both sides of the trial, Jan. correct? بريد نزيبكي And والله ما بابر من أسم جلك ورمو دواء الري ايه دبرو مامي قصون بقول بعد دابا just like in this trial, you That were was- on that the was stand a- for several days in that اما trial, مشي correct? والله بيكوش نكاكا مو تفرني ما That trial فرني involved the same والله بيبان factual بيجي issues مدينة that you were هيك بيجي مدينة ماما لا صارك ورا خوار الخير ورا خوار دابا زورا لا خوار جناح جناح پیانی اقصا قلمنا پیانی اقصا ولا قلم تنقل بقول ما انت قولي تنقل لا عفو and you probably عفو and you went through پیانی الله پیانی اقصا correct? Mr. Depp, you've already had a بقول chance ما to tell جمع your دوينا story, haven't you? بالرجال شي قبل limitations in the بس قلت انا ونكي All right, so that was one of إيه، Amber ضيف Heard's وايد عم بلي- attorneys, Ben إيني أخيرة. Rottenberg, questioning Johnny Depp on the stand, and he brought up that case in أمي the أحسبها شي UK دافع. when لا، Johnny أنا أخي. Depp أنا sued دافع. a publication, the Daily Mail, wasn't it, or for No, it was The Sun. The ما Sun, تجي إلا thank بركم you. جماعة. So interchangeable for saying that he was a wife beater in one of their headlines, and he lost that case. So joining us أجي this جوان hour, by لبركة، the ما way, we وشي still يوزع have لنا. our very own Linda Kenny Bodden with us live from our studio in New York. We have law and crime legal analyst Dina Dahl, and we have Dave Ehrenberg, a state attorney, joining us right now. So Dave, let me bring you into this. And do you think Rottenberg scored some points there by bringing up that case that Depp lost in the UK? Good to be with you today. I Said don't زلمة كما think قور he ما won يكم any توزع points قاعد because يجي none of the لبركة. jurors ever saw Depp testify. You know why? Because it wasn't televised, and that's the big difference. So when they say that you already had your chance to tell your story to the world, that's really not true because the world never saw him on the stand. They only read about it in Mama. publications. And if you're in the United States, ماما سريكي بوليس بدا شار باشا عشان يجري باشا زور شاكا عشان يجري بيز دقيقتين ما مليون عليه خلص صين توا شو ده سكانة فوق بقول بانا until now. Can I add to أبويا ما that? يقصك يكسب So جوت على also, we need to keep in mind that these are two different justice الله ما or legal بقولك systems, والله I should كنت say. بوري فانصا ما The يقيسك way بوري that the فانصا trial, باسي and I know وسعيد this because I interviewed جارجاريش Nick لايتي Wallace, شيفكا a UK reporter بلا who's أساسي شي here, لايف and he هيك covered the UK trial, and he told me it was much different the way that this went down. Apparently, the Sun's lawyer, Sasha Wass, I think was the name, started every witness, and it's almost like you start with cross-examination. There is no direct examination. So it's with this, the Sun's attorney basically, going into cross to almost defend themselves. And so there was a lot of stuff that didn't come into the UK trial. Plus, it was a judge over there, and you're talking about suing a publication who had a source, and the source was Amber Heard, not suing the source of the information. And if you're talking about press protections, it's going to be much different. Also, it wasn't televised, and Judge Askarati, I believe, in one of her rulings, said that the UK trial, she didn't think it was a fair trial. Interesting. Well, that's great to add for context. So thank you, Anjanette. We're going to switch gears now and go to some of the viewer questions because so many have been coming in on our various platforms. And I'm going to start by one from Northern Farm Girl from YouTube who said, what in this case should the jury not pay too much attention to? For example, the alleged funk on the bed. Linda, let me go to you. Is that something the jury should really be paying much attention to at this point of the game? Well, let me just start off with saying hello, Dave Ehrenberg. Nice to see you. You're here in the studio. Boy, you get around, sir. You're great. Last week, he was absolutely great then as he is now, as he is always. That's an important matter because, again, I look at this as juries would do for their own personal experience. Now, I can't remember. صوتك تسكم أو بيانات عن زيك. Did you ever have fecal material in my bed on my pillow? No, of course you didn't. And so the jury doesn't like that. They look at their own experience, right? So it is an important thing. And then she later admitted to it. She said it was a joke. But given their relationship, it doesn't sound like much of a joke. So the jury will look at everything, but they'll pay more attention to what they have in their own personal experience. Plus, they'll say, was she lying about it? And that's how they will put the evidence into a funnel and come out with the verdict at the end.
But it's not just that she said it was a joke. Then she came back in the trial and she said, no, it was the dog. So it's been a little bit back and forth and changing the story. But let me go to another part of this question. Is there anything that the jury doesn't need to pay that much attention to that came up in this trial? I mean, Dina, can you think of anything? No, I mean, essentially all the evidence that came in at trial was already determined to be relevant. Any evidence that, I bet both parties, you know, before trial, they do these pre-trial motions and they decide what evidence comes in. The judge makes the determining factor. And we know there was a lot more evidence that just didn't come in because because it wasn't relevant enough or it was too prejudicial. So the idea is that the evidence that came in only came in because it did speak to this essential issue of whether or not the statements defame them. So the jury cannot, you know, decide to not pay attention really to any of the facts that came in because they're all supposed to be important in the issue. Okay, let's go to another question. This one's from Melanie Rose from Facebook, and she said, could Amber be found with perjury, I guess guilty of perjury, if she's found guilty for lying, or could she face any perjury charges perhaps? Dave Ehrenberg, do you want to take that one? Yes, because that's something we prosecute perjury. It is a crime, but it is extremely unlikely for anyone to be prosecuted in this case because we're talking about a civil matter and to prove that they knowingly lied and it was material. And prosecutors have so much bigger fish to fry. They've got other cases to deal with. They've got gun crimes, and I don't think they're going to waste their time prosecuting Amber Heard for fibbing on the stand. Plus, it's not clear that if she made some misleading comments, that it was an intentional lie. So these cases of perjury. مامي جان والله يكتوز إيشومية من يكتوز إيشومية يكتوز يتريمه تعود دراك شرهم بقرآن زور ناشينا. Melanie had another good question, and she said, if all this started with the Waldman statements, why isn't Amber suing him alongside with Johnny for Adam Waldman شاني شي تربزاين نبي شاورم بجدي شاورم زام شي رويا زور حزكم زانم لو كاتا يعني بلاي بينم by calling her allegations a giant hoax. Linda, why isn't Waldman named in this suit alongside Johnny Depp? Well, there's a number of reasons. One, she doesn't want another attorney there. Two, she wants to focus it only on Johnny Depp. You know, we don't know if there was a confidential settlement of any sort with his malpractice policy. You know, I send a letter, we get a settlement, we get an agreement. It's you know, settled quietly as a nuisance. So we don't know any of the background. But the last thing she wanted was another attorney. She wanted to make sure a strategic decision. It was only Johnny Depp that jury looked at. Okay. Well, we are going to take another quick break, but we're going to be back in just a minute with much more and many more of your questions live here from Fairfax, Virginia. This is Long Crime. من لوتي هم كسلم AKAR بشي كلاغو داغني نازم ما هو فلا خوزقه في ما كره خوزقه لا شو ما ابو قادي ما وناقه بشي كلاغو كلها بياكر توزا بيكم ببشرم زلامه بشي لك AKAR باخذ بان فيه ونعلم ان شاء الله توشي نخوش يبي جام بالله قربان زور ناشينا وخجانه وچيه مو خزكان دمو فقيا وبيكا رجي سبيكم والله كسر شارع باوكيشان ترويج هرم باوكيشان بو بتاقله درو با قربان تقيله درو او قرتها دكاني جاغاش مقدقه بس زور ناشينا زلامه كم باقورا ايه اتو ام دم فلقي دسكاري كام
ئەزانی چی بکەم جەماعە زۆر باشە یەک ماسکەکەمە دەم و چاوی تۆزێ ها دەم و قەپۆزی کرایەوە باڕیشێکیشی بۆدانی هەر بە بای شەماڵ یەک دەقەیتر یەک دەقەیتر بابزین یەک دەقەیتر دوو دەقەیتر تەرتیبە بێ یانەیژە کلاواتە باوکەشانەوە چییە؟ ئەدی تۆزێ کاڵی کەمەوە دەنکە ڕیشێکی بۆ دانی ئەمەە بەس وانە؟ با برویکیشی بۆ دانیم بروی پێوە نییە زەرامەکەم سایزەکەی بێ زیاکەم جارێ بڕۆی بڕۆی ڕەشیتیانە ئەو بڕۆکی بۆ سوورە کاکە ئەمەی ئەرەوەڵ ئەوە ڕەشوازام ئەدەی ناوەڵاو مۆرە ئەرەوەڵا ئادی چی بوو دەی خوایە کاکە گیان بروی ناتوانین بۆ دانین بە قوربان بڕۆکەی ڕەنگاوە ڕەنگە بروی ڕەشیتیانە هەروە بروی پێوە بێ تاوە ئێستا باشتر بووە ئەوە چییە؟ باشن یەکسەر ڕیشەکەی بۆ دانێ بیرد تایپ بیرد سایز بۆ خەڵک دەکوژن لە ناوان شارێ برام پێمەی کوشتی لە ناوان ئەتوانێکی ئەمەی کوشتەوە بینەکەیە One witness who has come up in a lot of discussion is an employee of TMZ. We want to talk about Morgan Tremaine and his testimony because there was TMZ video that surfaced of Depp basically having a meltdown. This was a video that was of course played during the trial. So Depp's team called a former TMZ staffer to testify about this. And we also heard Amber Heard herself. جانی ماما جانی ماما ئەم کوڕە جەماعەت ئەم کوڕە زۆر زۆر جوان جوابی اینەکەی یایەوە زۆر زۆر جوان جوابی دەی محەمەدی ئەمبەر هێردیە با قوربان قسەم پێ مەبڕێ دەی ئێمەکە ئەرێ ماما سارە چاکەرەوەمان نییە حماوية صعدة أو والله بو بين الخوم والله حزم لم يرسي ورا بقربان سايبر تقدر كوري جان بالوني دس خوش ماما والله وستا والله وستا في وستا كوري جان كوري قوس أي بو بيا ممنعني تخوا أي زۆرم حەزە بیەمەیە نهر سووری پێلێن باش سووری پێلێن نانا سەرکەوا دەمێ وەرە بیامەکەم بەرت مەمەرێ هەر یعنی ئابم بەرە بۆ دووسێ وەرە بابوو بەم وەرە بابە دام نییە ئەوە چییە مامە لە دەرگاکەەوە قەپی کرد بە منمە بە قوربان ناڕاو یارسە چیەگەی ناڕۆ بە قوربان زۆر قۆزی جوانیم خوا زۆر قۆز ئەڵی دۆندرمەیە زۆر قۆزی وەڵاوستایی تۆم دەنەناوە سەریکە چەند جوانە جوانیت خواڵی کۆتەوە ئەڵێ هەر کۆترم خۆم کۆترم کۆتری باڵشکا سەری کراسەکەم کە هەمووی باڵە باڵ و گوڵگوڵی ئەوە چێ بە قوربان باشی زی بکەین
با قوربان زیناکی. اتخوا بۆ سەبا دووسێ گولەولی ئەم بە قوربان دابزە بە قوربان سیارسی منە لا لە وردەکەم باشە چی سەرچنەوە بە قوربان یارسی منەوەتم لەولاوە سەرکەوە ماوەی ئەڵساوە لەولاوە ئەوەی تێکەرەوە بە سەرکەوە با قوربان لەولاوە بەڕۆ سەرکەوە ئەڕوا بەدەستی من Right? Absolutely not. And you testified that you learned about it when you landed وەڵا ناڕوا بۆ خۆمان دانیشتینە ناویە یاڵا یاڵا ئەی خوایە چەند خۆش ڕۆشتینە ئەوە محامەکەی جوانی دپە ئەوە کەمیڵە زۆر جوان پرسیاری لێکە ڕێگە هاڵی تەزیێنێ لە جێی خۆی کوڕی جان داوەزم پاڵنێم داوەزنێڵە I don't know if that. ئەڵا پاڵنێ بە قوربان His testimony was. I'm sorry. ئەڵە پاڵ نانێم that the cabinet video was posted بە قوربان لەقەی لێمەیە ئەی دەخش چاکێکم کوڕی جان تەلەفۆنەکەم بۆ تەکسی That's what I heard him say. and that this could only have been possible if the video was received directly from the source. Yes? I heard him say that. I don't know if that's true or if that's possible. For me, I was flying. مانتۆر So I know that's incorrect, is what I mean to say. Another liar on the stand? I just know that that's incorrect. Right. And you heard Mr. Tamain testify that TMZ owns the copyright to the cabinet video, right? That's news to me. The cabinet video you filmed of your then husband, yes? The copyright ownership of that is news to me. I learned that yesterday. It's the cabinet video that you captured of your then husband, yes? That is correct. I did capture that video, and yes, that was my husband. The same cabinet video that was released the night before you were deposed in your divorce, yes? That's correct. Okay. You must have also heard Mr. Tamain testify that the version of the cabinet video that TMZ received was incomplete compared to the video the jury saw in this trial. Did you hear that? The video that is complete. Right. But the one TMZ got the day before your deposition in the divorce was incomplete. I don't know. I haven't seen it. He testified that at the beginning portion of the video where you set up the camera, that wasn't included in the video that TMZ ئاکارە بە سایە پۆلیس بزیناکە وەرمی خەڵەتێنە کاکی پۆلیس باشی Mr. Tamain's testimony misheard. کاکی پۆلیس بە قوربان ئەو سارێمان تێکسۆت خواگەر یارمەتیمان بێ گرین پاوەندی ئەو ماتۆڕ ئەی بەچی بڕۆینەوە And he testified that the end of the video ئەم کوڕە لەینەکەی یاو قوربانەوەی زە کاکی پۆلیس تەقەی لێمەکە گوناحە تەقەی لێمەکە ئەوە چییە ئاکە لەو دزە کاکی پۆلیس دزی کردە کاکی پۆلیس گوناحە تەیزی کە کاکی پۆلیس خۆ چەکدار نییە بۆ تەقەی لێگەی عیب نییە بۆ تە تەقە خەڵک گەنجاناکەی بەڵام بازە ئەوە تا ئێستا پێتانەڵەمەوە چی کردووە شتتان بۆ باسەکەم ئێستا بۆتان باسەکەم ئاکە دووری خراپیان بۆ دۆ تاکە وە ڕۆی پەلەمەکە منم بۆم سەرەوە سەرکە ماڵتام تۆ سارەکە دانێ برابووسەکە پێە نەیتەوە ئەزانی چی کردبوو کاتێ لە دادگاییەکەیە دادگایەکی پێشوو 2016 کاتێ جیابوونەوە لەم تێکسو ئەفو نازانم 2016 بەیاننا بەڵام ئەم بەرهێرد ڤیدۆیەکی بۆ نردوون بۆ TMZ چۆن بڵێ تەلەڤیزۆنە سایتە بەزینێکی بەناوبانگە TMZ بۆی بڵاوی کاتەوە لە ڤیدۆکەیە کەتی کردەوە بەشی ئەخێری کەت کردووە بۆی خۆی خراپ دەرنەکەوێت لە بەشی ئەخیرا پێیەکەنێ ئەو کاتە خراپ دەرەکەوێت چونکە خۆی ڤیدۆکەی ڕێکۆرد کردووە ئەو کاتە دیارەکە فەیکە جۆنی دپی ڕێکۆرد کردووە جۆنی دەبی ڕێکۆرد کردووە بەحساب ئەم لە کاتێکی وەسعێکی شڕە باشە بە قوربان بڕۆ بێرەداچۆ ئەوە تەقاکە الله تقاني تقاني يا كرمي تقاني داو دارو ابيك شاكر والله نابێت تەقەکەی لە ناو شار 3000 یاتە ام الرام was, oh, this person had to be lying because of Johnny Depp. Mama. I think that was a really bad response. And you know, this was at the end of the trial. والله ما خۆم شاردەوە والله بە دواتەوە والله بە دواتەوە بۆسە بە سارەکەیمەوە بەشەنتە نانە ئەتوام هەتوایریکم Anjanette, let me bring you in because there's this TMZ clip, there's TMZ, Morgan Tremaine saying that they were tipped off to the courthouse when she first filed her restraining order and the photographer was going to stop for the camera, etc. TMZ has played a big part in this case, and there's another TMZ clip that was brought to your attention, especially this weekend. Tell the viewers over the weekend. Here in Fairfax,
hanging out. And I get all of these DMs. كاشي بوليس ليه ألو بقربان كاشي بوليس ألو بقربان أبو تيزمك أبو شيء تسي أم هزليات لم سيرفرية هرك هزليات رك اللي جاب فردكات بزاتي فوا أبو شيء كا أو بوليس أنا الراوة وتشيء كان هذا اللي قصدهم ماما وتشيء زيك خوي لي أمي شو هذا ماما تشيلي شدليها زين أو بوليس كي تكري أو بوليس كي تريك البجرة نم بيني وبوليس ده سيارة وخلق تيزكا تيزي كده من جالي أونيا أنتو نعمل بزاني بقربان جيران ما كامل كورا ملي عند كبار مردم من بوليس هاو لسر جادك لخو تيزي كردم وتي أم نبو داي بوليس كي ترخوي ليا داي كي ترخوي على بوليس يتر جيران كوري جوان والله من أنا أتدرب ولا سيارة رجوع مدار يلا طبعا لا ورا أتشيني هاري بشين اللور ذاك أتفاي جاركين نا لورنا بكلنا خلق بيتنا غازة أي شيء أي بشين الفامباير إينا كاتم بباسكم جا فيديو كي نعرضه بعمل كيسكم يدخل أم فيديو بينه أم فيديو أمبر هيرد نعرضوتي بو تي إم زي باشا بو تي إم زي بلاوي كاتو بد زيوا تصوير جوني دي بكا جوني دي لقاء لكوانتر وشتكا لقاء لكوانتر وأمانة الله يها كان كسي خرابة بحسب كسي خرابة بلام جوني دي والله من لك اسمنا ولا بس اصوتي كابينت بس اصوتي كوانتر مكدو من لك كوانتر ما ولا اشتيك تربو لك كوانتر يا افزان باري دوران بلو كاتا شصا نازم چني دوران بو افزان غلط نبو دوای رون كراي وشتي شي واي دوران بو امبر هير ناردوتي بو اوان بو تي ام زي فيديو كاي ناردو بتزيو ريكوردي كردو بو نمونتو حسابك يك رفيقي خو بتزيور فيديو ريكوردك اكشي بكاونتر وشتا طوري لو كاتا داو بتو بخراب بانك الله والله اما لو اكشي بكاونتر او دوايه لمنيشه بلام لفيديو كاي ديارني لو فيديو كاش بحساب ام بترسو ريكوردي كدوا بلام لراسيات دروك على اخيري فيديو كاي دياره سيري كاميرا كاكاتو كي غشانيتو بيكني يعني هالي ارولا قرتم لقابه بس خوي كبو تي ام زي ناردوا بو سايتكي ناردوا او بشي اخيري كات كردوا يعني او بشي كات كردوا ك ام بي كان بو يخرب درنكه انجا دوای درکوتو عمل دادگاه که درکوتو او ام پرسیاب دی او Nabia Ziz asked, going to Morgan Tremaine's testimony, the TMZ employee that we played a clip from, how devastating was Amber Heard and what impact, if any, did it have on the jury? Again, this is all tied in together with ایمانی زور نخوش بجدی زور سقال خوان قویلی انو سفری وام ندیو Linda, what do you think? Is Morgan Tremaine's testimony going to be something that really comes up a lot in deliberations? Well, it's going to be one of the high points of cross-examination and examination that's ever been played, right? In terms of your 15 minutes of fame. But having said that, juries don't like liars. They don't like liars in the courtroom. If Anjanette, for instance, lied to you, Stacey, okay? Or, that they don't care about. But they're in the courtroom to determine the truth. They're saying they're not going to like somebody leaking the video who's manipulative, who and they didn't even see and the only one that could have leaked it would be her or possibly somebody she gave it to, giving her phone on her team to do it. So I don't think the jury will like that because again, it shows that she's manipulative. زومبي كباب شينا سيفري زومبي الو يلا جي لايف اكستنشن هشت ناكوري جوان باشينا هشتو پێنج ویان یەک کوریەک یەک ئەوکە پارەکەم ئەوی مشتم زۆر پێ لێکە جیلای نازام چەند بوو سێری هستێرێکە و کە بزانە چ سێرڤەرێک بوو celebrity exit when she filed her TRO. Any ideas why Depp's team did not use that info during closing arguments? Testifying that TMZ was tipped off. She's going to come out of the court. She's going to turn one way and pause so that photographers can get a shot of the bruise on her face. Why do you think that this wasn't brought up or emphasized more by Depp's team during closing arguments?
I thought The I did Minecraft hear in closing arguments them talk about the TMZ employee and the fact that they knew exactly where to photograph. I think it was one of the many things that was brought up and that maybe it got a little bit lost in the conversation because they were really trying to point out many of her inconsistencies. But I do think that those witnesses we heard at the very end of Johnny Depp's rebuttal may end up being the most important ones because دي خواجان لبركابلي استا كاتاكيتي لايفم حتى وكو كاتاكي I really considered them to be completely بۆ نەچینە جیتی ئۆنلاین هایست بە قورئان زۆر خۆشە نەچی ئەکێشم بەدەم تا ئەمجارەوە بڵێنێ ئەچینە جیتی ئۆنلاین ئەچینە جیتی نازانم بیکەم ئێ باش من پێدەڵم بە قوربان ئەچینە جیتی ئۆنلاین کوڕی جوان بە وەکین خوا جیتی ئۆنلاین ئەتاسە نەکردووە خوا بەڕاست کارەکتەر وشتنیە لە ئۆنلاینە والله لێرە دەدووس شەڕەکەین لە ئۆنلاین شوەر لێرە دوانە کوژین وڵا حەزم لە هایستەکە بوو لە چ شوێنێکی ناو شاری ئێساش مناوە بە قوربان مناقەشەم بەگە زۆر تووڕە کابرایش تووڕم کوڕی جوان وەرە بۆ ئەرە وڵا ئەرە وڵا لە هاو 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 تاو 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 هاو That's what we go. Let me just read into the record the question. It's basically in regards to number C, items 1 and 3, and number C is a jury instruction on the finding instruction for the online article title. The question is, does question number 3, the statement is false, pertain to the headline, I spoke up against sexual violence and faced our culture's wrath, or does it pertain to the content of everything written in the in this particular one because the statement in question is the title of the op-ed. So I think they're just confused as whether it's the whole op-ed or just the title is the statement. And it's clear that the title is the statement. So I was going to answer to say the title is the statement in question for number 3. Does that seem appropriate to everybody? Which they've phrased as headline as opposed to title. But right, because the headline is the alleged defamatory statement. So I can say the statement is the headline, and not the entire op-ed. Is that what you want me to say? All right. Thank you. The statement is the headline, not the entire op-ed. All right, I will send that back to them. And just so we're clear, Your Honor, the wording would be what again? I can give you the copy of this when okay, it says the statement is the headline, not the entire op-ed. Everybody's, I'm just give me a second. Okay. Well, while we're waiting for that, Yeah. Mr. Chu, I did get your motion. I'm not ignoring you, but I am kind of ignoring you because since the jury has the case now and it's out of my hands, I appreciate your motion, but I'm not going to entertain it at this time, okay? Thank you, Your Honor. All right, thank you. Yeah. Just, can I have one moment, Your Honor? Just want to... ئەوە جەجەکەیە ئەوە حاکمەکەیە ئەو ژنێ ئەو جارە ڕسم ئەو ڕسمەگرن ئەو چیەکەن نا هینەکەن خۆی ئەو باشیان کرد بێ ئەمزانی ڕسمەگرن ئەدەی ماما زانەی چی باتەوە دێڵە پێمان بڵێ All right, are we satisfied with that answer? Okay, I will, we'll make copies of this first and then I'll get it back to the jury and I'll get it back to you, okay? All right, thank you. Thank you, Your Honor. Recess. Thank you. All right. بۆ چی بوو ئەچی چیەکە تۆ بە کوڕێکە ئێستا لەمە ئەم ئەو شتانە ئەزانێ
کوڕی قۆس فەشەلێنە ناوەبزانام ئێستێتەوە تاو ئێستا بڕابزان بڕیارەکە ئێن وایە ئێستا بڕیارەکە ئێن ئێستا بڕیارەکە ئەیە تەواوی تر هاو قسەی کرد بەزەبزانام ئیتر ئێستا بڕیاری ئەخیرێن 3 دقە ێ بەسەر چاو 3 دقە چاوەڕێگەین خەمتان نەبێ با قوربان ڕیجانسی دێتەوە تێ بە قوربان مۆسیقایکی بخەمە سەر نەخێ هەروە تامی دەم بێتە ناوژی بەرمێ 3 دقەی تر دینەکە وابزانام بەردوێتیەوە تەواو با قوربانە ئەگاو لە خوبێ کوڕی جوان لێتەین مامە ڕەهوە سڵام مامە ڕەهوە زاو مامە ڕاوز بەخێر بەی لایڤین سڵاوتان لێبێ چۆن نەزام لایڤ ماماگە چی باتەوە وەڵایی نازانین چی باتەوە جێمەش چاوەڕێین ماماگەری نازانم ماماگەر دووگۆڵیە چی باتێکی تۆڵی چی باتەوە نەسایبە با قوربانەوە هین مەکەن Jury had a question, and apparently this question had to do with one of the jury instructions. Does the statement about the headline, right, the headline of Amber Heard's op-ed, Amber Heard, I spoke up against sexual violence and faced our culture's wrath, that has to change. Does the question in the jury instructions rather apply to the headline or the content of everything in the op-ed? This is something we've been talking about frequently on our broadcast. Linda Kenny-Bodden is in our studio in New York. What do you make of this question, Linda? Yeah, it was interesting because the judge said something about questions and maybe it mirrors the verdict form. But basically, the question from the jury is, you look at the statement, the headline, I spoke up against sexual violence and faced our culture's wrath, that has to change. Is that the defamatory statement, or do you look at it in terms of the whole op-ed piece? And the judge answered, it is the statement that is defamatory, just like the motion for summary judgment that survived with the chief judge. It's the statement. جم لێگروتم زانم ناڵێ کەی بیستابەت چەنێکی تر هینەکە ئەیە 10 دقەی ترە نازانین چەندێکی ترە بەڵێ بە قوربان جارە چاوەڕێبین هەتاوەکو باشە جوێنکە تا بڕۆینە چیەوە وەرە لای وەرە لای سیف بلەن کاونتی Safe city. Or is it the entirety of the op-ed? You know, Linda brings up a good point. يا جماعة بورن جاري توزي كتير فلا مكان منيش وكويا بتامزرو شاورم بتامزرو شاورين 5000 فوت كراوة 5000 فوت كراوة باب زين چند فوت بوينا كيا باب زين چند فوت بوينا كيا شيء كين committed some act of physical violence, not verbal abuse or sexual violence, then she's going to lose. And so I think if they're focusing on the title... لصيا هشتا دنيا وبجوني ديب يعني 5000 دابش كبو لصيا هشتا هزارك وبزام هزارك 5000 كسا 4000 كسي لقل جوني ديب لەسایانزی نەوەڵا لەسایانزی تایە کەسیانەکە ئەوی کەسیانی لێەوە لە قەزدامداوە ئەوەی کەسیانەکەی لێەوە لە مۆزوعی تێنەگرت چکە ئەگەی لە مۆزوعەکە نیوە بۆ خۆشی دامداوەیان جەماعەتی کەسیانەکەەوە ئەگەیان لە مۆزوع نییە deliberations. We'll see if we'll get any other questions. I also want to mention that the judge said to Johnny Depp's team. الله كوكابونا أصلا سيرفري ما مقالة داخل. أيش داخل؟ ونيكر دوتو ما مقالة. أو بو GPU درايفركم كياركاكم بفول سكرين يكسر إيرورية هاتيا. نايكم بفول سكرين قينا. نازم بوا كيشيك لجي بي يو كما آية بقرآن كاريا كما فوترين تيكا چه أو كيشكيه شورت فوزي
to some of our viewer questions. Really great questions continue to come in. Here's one from Twitch from الله دوباره سفر با جوانی پلا مکن بازن چی رویا اقصانا نکن we're seeing toward Amber Heard. As a woman and a trial observer, do you think it's fair and do you think it's تأكيد با أمبر هيرد بباتو بابزاني والله جوين ديب أكري زوري بباتو يعني زور بي خلق لقل جوين ديب بقرينو چند بو؟ چی چند بو کڕی جوان؟ ئاکار؟ ئایتەنەوە؟ طبعا ئەگەر جوین دیب بباتەوە 50 ملیۆن دلار غەرامەی ئەمبەر هێرد دەکا پارەکەشی پێ نییە مەگەر مامە ئیلۆن ماسک بۆی با مامە شوگەر ئیلۆن ماسکمانەیە پارەکانمان بووە ئەوە سێڤەرەکەی شوکە ئەویش تااقەتی نییە دایخست ئەبێ جوانی دیبی باتەوە بە جدی ئەبێ جوین دیبی باتەوە ینی معقول نییە جوان دیارە ئەم دروی کردووە ینی مەجموعەیە دروی کردووە لە دادگایە لە ژێر سیوان خواردنا دروی کردووە وابزانم ئەوە سزنی لەسەر غەڵەت نەبم Fais rien avec lui, il va te douiller, il a essayé de douiller. Ça va, Jojoro. Comment ça, j'ai essayé de douiller quelqu'un, je douille. Let's let them do their work. Yeah, I mean, Fall Guys زان ئەم شۆ شانسە نیە ناخێر ئەم شۆ شانسمان نابێت 50 ملیۆن چییە بۆ ئەکتەرێکی وا بەناو بانک زۆرە چۆن زۆر نییە ئەمبەر هێرد سەروەتەکەی 50 ملیۆن نییە لە گوگڵ سەرچیکەوە بزانم 7 ملیۆنە سەروەتەکەی 7 ملیۆن دلار بەکەمە زانی 7 ملیۆن دلار زۆرە بۆ ئەکتەریش زۆرە ملیۆن دلار قەینا جوین دیپەتی پارەکە 50 ملیۆن دلاریە بەس ئەمبەر هێرد نیەتی ئەوە بەناوبانگ نییە هیچ فلیمێکی نییە وابزان فلیمی نییە خۆی مین کارکتەر بێ هەمووی سایت کارکتەرە فلیمێکی ئاوا بەناوبانگ و خەتەر لە ئەکوامانیشتا سایت کارکتەر بوو Linda, can we really tell how far along they are? Because they're talking about question number 3. We've got the special verdict form on which it might be question 1. Can you make any determination of how far along they might be at this point? Why don't we go to question 3? The question 3 is I had the rare vantage point of seeing in real time how institutions protect men accused of abuse. Now, let's do a little bit of a يديو 50 مليون دلار غرامه كردوه 50 مليون دلار يعني اگر امبر هيرد دور 50 مليون دلار به پی نکبه تر نازم یا سادوایی چیه گوره بله پاره کم تربا تر نازم بلام اگر به پی نکبه 50 مليون دلار زوره باش ما مزومی 2 مليون دلار جا ببخشیتەوە ئاوا هەڵیە هەر بۆ جێو لە ناوەڕاستم بە قوربانەی تۆ لەشی وەرە سیف سیتی بڵین کاونتی ئەوەی لە چاڵەکەی بەڵێ چاڵە گەورەکە بەڵە قوربان منش لێو ئێستا دروستکە بەم نازانم پارتی دروستکە کوڕی قۆس ئەفزانوتی برێک وەرەگرین یان ئەفزانم جەم لێ بوو جەم لە تێکە بریکە بوو ئیتر نازانم یانەوە بریکە چییە ناینەوە جارێ برێکە ئەڵێ لە مەسک پشتگیری ئەمبەر هێردەکە وەڵاهی وابزانم مەیلی بۆ ئەمبەر هێرد هەیە غەڵەت نەبوو باوکەی گیان ئاکار چیم پێیە چی پێیە کوای لەکوێیت پێ و ناڵم زۆرە کوڕی قۆس کوڕی جوان کوڕی قۆس وەرە باشە باەک دەخستی لە هەشتەکەم کەستم کە مێسێم ئەخنا لەو شوێنی کەم وتم ئەڵێ مامە کە خۆشترین فلیمە زنجیرە چییە
واللهی بە قوربان فلیمەڵی یان زنجیرە تێ نەگەشتم فیلمی زنجیرە ئەگەر مەبەستە سیریسە خۆشترین فلیم لام لە فلیمە لۆرد ئۆف دە ڕینگسە لە هەموو فلیمەکان خۆشترە ئەگەر نەو بینیوە بڕۆ سەیریکە بەجددی بڕۆ سەیریکە ینی زۆر خۆشە The Lord of the Rings سێ بەشی هەیە دوایەوە سێ بەشی هۆبیتیشەوە تۆ سێ بەشەکەی دۆر سێرکە خۆ دوایی سێ بەشەکەی تر سێرەکەی بەس بە تێگەشتنەوە سەیریکە چونکە زۆر خۆشە لە حەڵقەشە گێم ئۆف ترۆنسم لە هەمووی زیاتر حەز دێ زۆرم حەڵقە بینیوە The 100 The Walking Dead Game of Thrones The Rain کورە لایەکی ڤامپایرەکانم بینیوە زۆریانم سێر کردووە حەڵقە زۆربەی حەڵقە خۆشەکانم سێر کردووە ینی The Witcher زۆر خۆشە سەیریکە ویچەرێکێکە لە خۆشتنەکان بەس Game of Thrones سیزنی ئەخیری لێ دەرچێ هیم بوو تێکیاننا ئەوی شەر خۆش بوو بەڵام وەکو جاران خۆش نەمابوو ئەگینا زۆر خۆشە بەجددی باکستۆریەکانی چونکە ئەوان کتێبن نووسراونێتەوە کراون بە حەڵقە بۆیە خۆشن یعنی کتێبن نووسەرەکەی زۆر بەناوبانگە کاڵم بەناوبانگە مەستم هی بەناوبانگەکەی نییە خۆشە یعنی مەخسەم لەوەیە لە باشی کتێبەکەیە نووسەرەکە بەناوبانگ بووە کتێبەکەی ئەوەنە پرخوێنەرترینە پرچێش بەخشترینە بۆ خەڵک ئەوەنە جوان تا ڕێژراوە کە کراوە بە حەڵقە ئەویش خۆش دەرچووە هەم لۆرد ئۆف دە ڕینگ هەردووکیان هەم گیم ئۆف ترۆنس ئەگەر یەکی حەزی لە دنیایەکی خەیاڵی و ینی فانتەسی وشتی تیابێ سەحری تیابێ شەڕی تیابێ لۆرد ئۆف دە ڕینگ و گیم ئۆف ترۆنس خۆشترینە ویچەریش دە ویچەریش بەس دە ویچەر تازەیە سیزنی کەمە جارێ بەزەوانی کە تاوا بوون برێکینگ باد زۆر خۆشە مونایتیش زۆر خۆشە بەزەو تازەیە برێکینگ باد یەکێکە لە حەڵقە زۆر خۆشەکان دوای برێکینگ بادیش توانین سەیری بێتەر کۆڵ سۆڵ کە یەگەرێکی جمهوری برێکینگ بادا سەیری ئەوە بکە خۆشە ئەویشم بینیوە با ئەمە دەرین لەکوێ فیشێکی دەمانچە کڕین سیلا وەرە ژوورە کوڕی جوان بەزم زانیان لەکوێی تۆ لایم کابرایم فیشێکی دەمانچا کڕم بەچۆ لای لەو نییە کوڕی جوان ئەوە تا not enough cash دووساری بۆ بفرۆشت نییەگە ئەمە بە ئارپیەم برادەرەی فرۆشە لەو سەر ساغی خۆ سەلامەت ئەڵێ کوکە ئای بۆ سەبزام حەڵقەی ترچیەڵە مزان بینیومە طبعا جۆنسنەوە نا پریزن برێکم نەبینیوە ڤایکینگم بینیوە زۆر خۆشە پیکی بڵایندەر زۆر خۆشە فلیم بڵێ زۆدارەکان لەمە بەدوانە مەردووکی بینیوە پیکی بڵایندەر سوهین نەخێ زۆدارک نایخۆشە وەکنگ دێت زۆر خۆش بوو تا سیزن پێش دوایی ناخۆش کرا ئادەی بۆ سەبزانێکی سترینجەر ثینگز یەکێکە لە حەڵقە زۆر خۆشەکان سەیریکەن زۆر خۆشە ینی باسی مەزموعە مناڵە کاشتی ناخۆشیان بەسەر هاتووە هاری پۆتەر فلیمە ئای تەمان هاری پۆتەر بینیوە زۆر خۆشە زۆدارک نایت The 100 ئەی تەمان بینیومە زۆر خۆشە کوڕی قۆزاڵتەمە لا کاسادی پاپەیش زۆر خۆشە لوپینیش زۆر خۆشە ئەوانە هەمووی بینیوە کوڕی قۆز ئەقەڵ تۆمە بە قوربان لە دارک نایت چی دە دارک نایت فلیمەوە بە قوربان خۆش ئەویش ئەوە فلیمە بە قوربان ئەویش خۆش فلیمەڵە من ئەو خۆشە دە دارک نایت خۆشترین یەکێکە لە خۆشترین فلیمەکانی باتمان ئێستا بڵێ خۆشترین فلیمە لای من زۆر خۆشە ینی ناگرم بۆ من ڕای خۆمە پێڵم ڕایتمان نێ بە قوربان دۆرە کاکە کۆیت Stranger Things بەزێکێکە لە زۆر خۆشەکانی گەمە فرۆنس و Stranger Things و ئەمانە زۆر خۆش مەیزڕانەر فلیمە بینیمە ئەویش زۆر خۆشە کەس نەیبردۆتەوە جارەیە هینە شارلۆک هۆمسیش زۆر خۆشە ئەکا وەردرە تۆ لە چاڵەکەی کوڕی باش وەرە دەرەوەی هەمووی بە باشی نەبینیوە هەرڵەم هەمووی بە جوانی سێرەکەمەوە لە ئەوڵەوە و هەردووە خەم ئاکار ئاژە تۆ لە چاڵەکەی کاکە وەرە بۆ سیف سیتی بڵێن کاونتی ناو شارەکەی وەرە دەرەوەی شارەکە بۆ سەوزای چی ترمانەیە ناڕێکم مرتیم وڵای ڕێکم مرتی تۆ حڵقەم سێر کرد وەکو دە سیمپسن وایەت یعنی ئاوە لەو بابەتانە هەزەریات و خۆشە خراپ نیە بەس نازانم دەستم لێ هەڵگرتم دوای سێریەکەم وەرنەچوومەوە بەلایە
discounted. They did. Let's go to a viewer question from YouTube now. Crystal Hoveter asks if they don't believe that statement of the headline. پانشرم بینیوە ئیچۆن پانشەر ئەو دوانەی تر ناویان چییە؟ دێردێڤڵ پانشەر ئەو جەماعەتە من بینیوە زۆ خۆشە پانشەر زۆ خۆشە لە هەمویان خۆشترە لە جەماعەتی ئەو چوارە لە هەمویان خۆشتر بوو. وەرە بە قوربان وەرە لە ناوڕاستی شارێک وەرە دیمەچە ناڕای وەرە بۆ دەرەوەرە بە سیتی بڵین کاونتی خۆشە ناشار زۆر بێتام کوڕی قۆس خۆشی بێتڵ جا ساری لێژەندەریش دەرەگەی مامە سپید گەیمیشما بینیوە ئەویش خۆش بوو ئەوەکسەدەنگیتم زانم چیە خۆش بوو خراپ نەبوویش لە بابەتی مەیزڕەنەر و ئەم شتانەیە حەزم لە ساری لێژەندەریە بە قوربان گیرم خوارم سارێگەیەنم ئێسا ئەواتم بەزە خۆم ئەین تۆ لە پڕی لۆسیفەریشم بینیەوە بەسەر 1 2 سیزنی خۆشە لۆسیفەر دوای زۆر بێتام و شتێکی تێکەڵەکەن زۆر بێمانەوە چییە؟ هەر ئەوڵەکەی خۆشە هیچ نییە تەکنیکال ئەکوا لەکوێ ڕۆی نەکوێ سیف سیتی بڵین کاونتی لە دەرەوەی شارە لە پارتێکیش دروستکە بۆ خۆم خۆیەکسەر پارتێکیش دروستکە مۆنایت ئاوتم بیرم فاسن فێریس تەڵان هەمووی نەکانی بینیوە فاسن فێری زۆر خۆشە کۆنەکانی زۆر خۆشتر بوون مارڤڵم هەمووی بینیوە هەمووی فیلمەکانی مارڤڵم بینیوە ئەوەی خەیاڵی بێ حەزم لێتی من سەیریەکەم ئاکات ئاجان کوڕی قۆزۆرە دەرەوەی شار و پارتی دروستکە لەوێن بە قوربان بەچی پارتی دروستکە نازانم جای گەشۆچی دروستەکە بەچی دروستیکەم بڵێ بۆ دروستیکە نازانم وەڵا نایزانم بڵێ بۆ دروستیکە بنم نایزانم ناڵم هەموو نەکانی مارڤڵم بینیوە نازانم کوڕی چۆن دروستەکرێت تایتانیکیشم بینیوە چۆن هەیە تایتانیکی نەبینیوێ نەمبینیوە لۆکیشم بینیوە ناڵم هەمووی نەکانی ئەوەی لۆکیم بینیوە هینیش وەریف زۆر خۆشە جەماعەت سەیری کە نەگەر نەتان بینیوە وەریف باسیەوەکە مەسەن هەر حەڵقەی ئەگەر بۆ نمونە ئەگەر ثانۆس بیبردایەتەوە حەڵقەیەکی تر بۆ نمونە ئەگەر ئەڤنجەرسەکان ببوونایە بە زۆمبی دنیا زۆمبی تیابێت و ئەڤنجەرسەکانی تیابێت بەس بە ئەنیمەیشنیە بەسەری مارڤڵە هی خۆیانە یعنی یەک شتار هیرۆکانی هەمویان بەزەڵێ یعنی ئەگەر چی ڕۆیە ئەگەر وا بووە زۆر خۆشە یەک حەڵقە هەیە زۆر خۆشە بە جدی سەیریکەن ئەوم بیر نەبوو پێتان بڵم یەکێکەکەدا حەڵقە زۆر خۆشەکانەمەی توێ بە قوربان ئەم سیارە دۆشکەیە بەڵە قوربان با سەرکەم زۆر خۆشە بڕە بە قوربان تا دەمان ئین دە های کاسڵ ئەگەر بۆ نێتفلیکس سێرەکەن لە نێتفلیکسانیە بە نازانم لەکوێوە سەیرەکەن لە شوێنێکیەوە پێیکەن دەمان ئین دە های کاسڵ باسیەوەکە حربی عالمی 10 ساڵ دوای حربی عالمی دووەمە باسیەوەکە ئەگەر دنیا ئاکسس بی بردایەتەوە ئالایز بدۆڕایە ینی ئەمریکا ئەوان دۆڕاون ئەڵمانیا بردوێتیەوە دنیا چی ڕۆیە جا ئەمریکایان ئەمە بەس باسی حەڵقەی یەکەمە بووەکەم بۆ سپۆیل ناکەم ئەمریکایان کردو بە دوو بەشەوە هەر ینی لە مۆسیقاکە یەکسەرتیاتی بۆ سپۆیل ناکەم بەس ئەوڵەکەی و پێڵم حڵقەی یەکەم ئەمریکا کراوە بە دوو بەشەوە بەشێکی بەتەز یابانەوەیە جاپانە پێڵەن جاپانی پسیفیک ستیت شتێکی وایە بەشێکی تری بەدەست نازیەکان لە بەدەست زینەوەیە بەدەست ئەڵمانیاوەیە اینجا ئیتر 10 ساڵ دوایەوەی ئیتر زۆر خۆشە خەڵکەکە ها خەڵکی ئەوێ چۆنە ژین و ئیتر سەیریکەن درامایەکی زۆر خۆشە ئاکشن و ماکشن و ئیتر بەزمی خۆشی تایە بەس ئەوەنە باسی دنیا ئەکا چییە بوو ئەگەر بۆ نمونە ئەڵمانیا بیبردایەتەوە ئاکسس بیبردایەتەوە ئالایز بدۆڕایە باسی ئەوەکە ناوی حڵقەکە دەمانین دە های کاسڵ هەر بنووسە دەمان ئین دە های کاسڵە سپێڵەکەی زۆر ئاسانە کوڕی جان خۆمەکەم بۆ سێڤ قەڵا بەرزەکەەوە بزانم ئالۆ کوڕی جان خۆمەکەم بۆ ڕێزۆنەیە خۆمەکە بە ڕێزۆنە بە قوربان ناخێت تۆ دۆشکە پێڵە بشڵە لە تاقەکە دەی وەسە بە قوربان کوا ڕێزۆن نییە ێ باشە بۆسە باسی لە حوشتەکانم بخەمە ناوە یەک دەقەوا دابەزم دازانم تۆزی سەر دواگەم زانین چۆن مەسەڵە
تازە کوڕیجان چ لێ قڕۆ بەلەمەکە ناکەم من سەرەکەم نەخێر نا سارم لێژەندەریە کاکە دا بڵێ باشە بە قوربان لێ قڕۆ با تووڕەنام کوڕیجان کەوتی تەجان لاوەندی ئاوای بە قوربان ئێمە ئاوین تازەیگە بەسەترێکم تام بوو کوژمانیە ناو کوژمان هەر وڵات 2 دقا چی بوو چی بۆ 2 دقەیە ئەندەر دەدوم نەمبینیوە ئەندەر دەدوم وەرە سەرکەوە بە قوربان لێ قڕە تۆ لێ قڕە با تووڕەنەم لێ قڕە بە قوربان بە قوربان بەجێم مێڵە زۆمبی هاو کوڕیجان بڕۆ دێ ئەڵە سوێندەتێک سامەکتەرە زۆر خۆشە ئەم سیزنەیە خیرم نەبینیوە لەبەرەوە بۆ سەکەی بوو ئاخر جار ناوی چی بۆ ئەکتەرە کێ مناڵێکی تیا بوو تۆزێ بەخێ بێتەوە ڕێکە هاو دادوەرەکە قسەیەکی کرد بەس تەواوی نەکرد هەر هیچ لەسەر شتێت تاکیدیان لە شتێک کردەوە ڕۆشتەوە ینی ئیمڕۆ تاو خیلی کاکە ها بەرامبرە لێتە لێدی نانە ماوە ڕێکە چی ئەمڕۆتەوە ماوە من بەعەزەب وەڵا کوشتم ناوە من کوشت کوشتم ئەمجام وا قوربان کوشتیان خواریان کردەوە لاریان کردەوە ستار وارس هەمووی ئەم نەبینیوە ئەمە لە ئەوڵەوە ئەوانی 1990 هەمووی سێرکەمەوە 1990 هەمووی لە ئەوڵەوە سێرکەمەوە بەتەبا ئەوانی ستار وارس باوکەی ژیان پەرەمانە زۆر وتم داهەندرێتم بینیوە سانس نەمبینیوە سانسم نەبینیوە لەو جەماعەتی مافیۆشتایە بەس پیکی بڵاین دەرسم بینیوە ئینسپشنی چۆن نەبینیوە ئیتەرنەڵز لەوانی مارڤڵا بەس وەڵا بیرم کۆتەوە دوو فیلمی مارڤڵم نەبینیوە ئیتەرنەڵ لەگەڵ شانگهی شتێکی وای ناوە ئەو دوانم نەبینیوە ڕێجان بردین خەتای تۆ بۆ زانی 365 نەخێر بە قوربان نەمبینیوە کوڕی جوان دە ڤامپایر دایاریز ئەوم بینیوە بەس ڤامپایر دایاریز زۆر هینیتیایە خۆر ینی بەس دەبەر خاتیوی ڤامپایرە سەیرم کرد ڤان هێڵسینگ زۆر لەو خۆشترە سەیریکەن زۆر دراما و خۆشەویستی و ئەم شتانیتیە ڤامپایر بکڕە بڕۆ پێم بخۆ ڤامپایرە کارمش ئەر وەڵا هاتەوە تەواو دەزۆرین So I think the confusion in this particular one because the statement in question is the title of the op-ed. So I think they're just confused as whether it's the whole op-ed or just the title is the statement. And it's clear that the title is the statement. So I was going to answer to say the title is the statement in question for number 3. Does that seem appropriate to everybody? And there you have it, Judge Penny Escarate telling the lawyers and us, the public, Law and Crime Network, all of you, the viewers, that the jury had a question. And the question is something I want to discuss with Karen Felicia Nance, trial attorney, who is here with me. I'm Linda Kenny Bodden, as you know, on the Law and Crime Network. But Karen Felicia Nance is here with me. And let's talk about it, Karen. Okay, so the special instructions that the jury has to make findings on also are mimicked in the special verdict form. They're basically equal, right? They're basically the same thing. So here the jury had a question on that when they have to vote for their findings, and they wanted to know, does special instruction 3 relating to would be corresponding to jury question number 1, does the I spoke up against sexual violence and faced our culture's wrath, that has to change, relate to just that statement? Was that statement defamatory, or do you look at the statement and the content together? Tell our viewers why it matters that the jury asked this question. Thank you, Linda. It's a huge question in terms of clarity for the jury, because the article is pretty lengthy in terms of having to go line by line to figure out
each and every sentence in that article is this defamatory, it really narrows ما the بس إذا scope شيء of أقرب what لهم they have to focus on. It article makes that statement. particular question much easier for them to وكو address. بالقوايا. And we have plenty of testimony that they've heard throughout the trial. We listened to the audio tapes for them to make that determination. I think it makes it much easier for them, and it shows that they're one being very specific, going through each and every not only instruction. على كل بابو سينو ريكا تاكو بيت وابزانم نزيك بوتا واسعكا پرسیارەی جووریەکان نەخەنەڕوو باش ئەمە هێشتا هەر بڕیارێنم 12 کەسەرەکە جێریکەیە پرسیارەکە هەمێ شتێ یە ناڕوونە پرسیارەکە ئەڵێ مامە کوکە ئەنەمی چیت بینیوە ئەنەمی سێر ناکەم وەڵا زۆر حەزم لە ئەنەمی نییە ئەنیمەیشنم حەز دەیە کورتە بەس ئەنەمی زۆر زۆرم پێ سەحڵ قەوشتیوە تااقەتم نییە بە قورئانەوە نەسێرکەم ئێستا ئاڤەتارم بینیوە The Last Airbender لەگەڵ The Legend of Korra ئەنیمەیشن ئەوە چونکە ئەنەمەی نییە ئەمریکی ئەویان ئەمریکا پێڵن ئەنیمەیشن زۆر ئاڤەتار The Last Airbender و The Legend of Korra دکتۆر سترێنج مالتیڤەرس مادرس نەوەڵا هێشتا ئەوم نەبینیوە ئەمە یەخیرە ئەو ئاخدانەوە بەس زۆر خۆش دیارە وتیان خۆشم هەمەڵۆنم بینیوە هەیە هەمەڵۆنی نەبینیوە ئەوە هاتم بە قوربان هەنوو زین چۆن پارتی دروستکەی بۆسن ئەوە تا ئەو باسیەوەکە ئەوە باسیەوەکە کە پاتر بۆسن ئەی بینن ئەڵێ بەمەهینم کردووە ئەوە پاودەرەکەیە چی پێڵێن نازام چی پێڵێن بە کوردەکەی من لە مکیاجوشت نازام بەس ئەم هینانە ئەم ڕەنگانە بەحساب بەم مکیاجانە شاردوێتیەوە ئەها بەحساب باسێکە ئەڵێ چۆن بەکارمێناوە ئەمە کە باسیەکە ئەڵێ ئەمەم بەکارێناوە بەس ئەمە دوای جیابوونەوەکەیان ئەم شتە دروست کراوە ئەمەڵێ لە کاتی پەیوەندیەکەمانە من کە لێ یاوم جۆنی دیپ بەمە برینەکانم شاردۆتەوە ئێ بەس دوای ئەوە دروست کراوە یعنی چی؟ ناڕێبەردەڵم نەبینیوە a brown, yellowish browns, like a 5-7 days in becomes more of a yellow green. 30 reasons why شو نبینی وتیان زۆر مردوهینە خەماویە حەزم زۆر ناکەم بە خواشتی خەماوی ببینم زۆر خۆش نییە حەزەکەم شتێک ببینی ها جۆن ویک هەیە نەیبینیوێت عیبە ئەو پرسیارەیان یەکێکە لە فلیمە زۆر خۆشەکان تێرمینەیتەریشم بینیوە چەرنۆبڵ هەروتم سەیریەکەم وەڵی دوام خست مۆنایت ئاوتم بینیوە The Expendable تو ناوی سیمیشم بینیوە هەردووشم بینیوە زۆر خۆشی ئەوە هێشتا هەر باسێکە ئاڵەیە and a nose is pretty much unrecognizable after a day or two, depending on how much you ice it. Lips are the hardest because they crack and bleed, of course, but it's easy to hide with lipstick if you're a woman, or if you wear a lipstick. الله يموت شاردوتو يعني كسبي نزعني testimony of people in the week of May 21st عنبر هي خان كسبي نزعني طبعا لشونك عليه يعني اشكانهم ئەڵێ ئەوەنە لی یاوم دەجار کێشاوێتی بە دەموچاوان دەجار شتێکی وایە بۆ کسوشتە چییە کێشاوێتی بە دەموچاویە بە موسیلەکانی دەستیشەوە ئەمە بە حساب وای کردووە تەستیفای کردووە شایەتێکی یاوە ئەمبەر هێرد و دەدی وای لێ کردوم جۆنی دێپ بە بۆ کەس دەجار پیای کێشاوە شتێکی وایە غەڵەت نەبم ئەوەی بیرم بێ بە ئینەکانیشەوە بە موسیلەکان ها دایمە سێ موسیلە شتێکی وای دەدەسا دایمە موسیلەی دەدەساوە ئەڵێ وتێتی لوتم شکاوە ئەوەی لیاوم تا بۆ بە لوتشکان و شت هیچ مێدیکەڵ ڕیکۆردێکیشی نییە مەسەن نەچۆ بۆ لای دکتۆر نەهیچ بە حساب خۆی چاوەتەوە نەچۆ بۆ لای کەس سوتفاکەیان ئەو شتانە Gabriel. I said to Gabriel before, I have friends who are Gabriel Sepulveda Sanchez. You normally see him. ئەوە باسی ئەوەیە کرد مامە یوسف باسی ئەوەیە کرد ئەیوت بەمە من شتەکان مەشاردەوە ئەو لێیانانە مەشاردەوە ئەڵێ بە حساب جۆینتێ پێ یاوم بە جۆینتێ بەڵێ من هیچ لێم نەیاوە ئەسڵان ئەو لە منیاوە When she's talking about this makeup routine, did it make sense to you, or did you say, huh? You know what? As a man, from personal experience,
It doesn't make that much sense. It doesn't make sense to me. I didn't have any sisters growing all up. of us are dead نمبینیوە بەس ئەگەر حەستان لە ڤامپایرە سەیری ڤان هێلسینکەن زۆر خۆشە ڤان هێلسینک و وەڵاهی وابزانم یەک ئەنەمیم بینیوە بەس وابزانم ئەنەمی نییە ئەمریکیە ئەویش ئەنەمی نییە نانە ئەویش کاسڵڤینیا کاسڵڤینیا ئەوە شاز کاسڵڤینیا ها ڕێکە یەکسەرا تەخسە کاسڵڤینیا من چووکە حەزم لە ڤامپایر و شت هەیە ستۆری ڤامپایر وشتی وا زۆر خۆشە دراکوڵاشی تایە شتێ دراکوڵای تیا بێ یەکسە سێریەکەم ناخۆش و ئەگەر حەستان لە ڤامپایر یەکی ئەگەر لەگەڵ خوێن وشتا بینی نییە سێریمەکە ئەگەر لەگە خوێن وشتا بینە هەیە و حەز لە ڤامپایر و زۆمبی ئەمانە هەیە سێری کاسڵڤینیەکە ئەنیمەیشنە وەبزانم ئەمریکی ئەویش ئەنیمەیشنە چونکە بابەتی ئەنەمینی ئەنیمەیشنەویش بۆیە وتم ئەنەمینی بەس لەبەر خاتریەوەی ینی کە زانیم دراکوڵا وشتی تیاوینە سێرم کردێکسە زۆر خۆشە باسی دراکوڵا کات و ئیتر سەیریکە با بۆتان سپۆیڵ ناکەم بەس ینی باسی دراکوڵاکە هینی لێت و هینە بێت ناکەی هیچ سپۆیڵ نەکەی بەس سەیریکە زۆر خۆشەکەر هەستان هەر کاسڵڤینیا بە یاریشە بوو ئەگە کردی بێتان بە ئەکسبۆکسی 360 و پلەیستیشن 3 یاری کاسڵڤینیا بوو بەس لەوەیە ڤامپایر هەنتەر بووی بە یەکێ بووی بە کوڕێ بووی لە ئەوڵەوە ڤامپایر هەنتەر بووی کردی بێت یارێکی زۆر خۆشە لە بابەتی یاری گادڤوار و شت بوو شەڕکردنەکە یعنی ئاوا وەحشتە کوشت و حرەکە وشتە کرد و تێگەن نەبم بەسم چێڵەم حرەکە وشتەکانی میکانیکی ناڵەمەکو گادڤوار بوو بەس بابەتی یاریکردنەکەی ئەلۆ هەواڵە چیە بینە پاتێستاکەم بینی گۆدۆڤۆ ئەیکە بە کریستۆس ئەو ڕاستە فلیمی دەرەکەن ئەڵێ هەرێکوکەچی بوو بە قورئان نازانم هیچ نەبووە هیچ نەبوو پرسیارەکانی جووریەکەمەوە جارێ پرسیارەکانە خوێنەوە جارێ ئەبێت تەواوی کەن یعنی خۆ بەدەست کەناڵ شتەکان نییە بەدەست حاکم جێریەکانە حاکم و جێریەکە تەواو بەدەستەوانە ئیتە بڕیارەکە لە دەستەوانە بێ بڕیار لە لای جووریەکان نینێت تۆ دەستیسیۆنفەرە هەنە شوێن نانەوە بەدیم نەبینیوە ڤان هێلسینگ بۆ ئەگەرتەوێ ڤان هێلسینگ باسی ئایلەیەکە کاتیشی ڤامپایر طبعاً ئەمە ئەوڵەکەی بۆ باسەکەم بۆتان باسەکەم ڤان هێلسینگ ئەگەر حەزەکە سێریکەی بۆتان سپۆیڵ ناکەم یعنی حەڵقە یەکەم ئەگەر وۆکینگ دێتان بینی بێت چۆن هەموو دنیا بۆ بە زۆمبی لە فلیمی زۆمبی وشتا ئەم هەموو دنیا بۆ بە ڤامپایر یعنی خەڵک کەم ماوەتەوە ئەو نییە بڵی ڤامپایرێکی کەم هەیە لە دنیا خەڵک زۆر کەم ماوەتەوە هەموو شارەکان بۆ بە ڤامپایر هەموو شارەکان ینی شارەکان بۆ بە ڤامپایر ینی خەڵکەکە کەمەکەیە ڤان هێلسینگ بەس بە فلیم هەیە فلیمەکەی نا حەڵقەکەی فلیمێکی هەیە کۆنە فلیمەکەی ناڵێ حەڵقەکەی ئەوە فلیمەکەی کۆنە گۆست ڕایدەریشم بینیوە ئەوەی کۆنەکە سپایدەرمان ئەیچۆن ناڵم ئەوانی مارڤڵم بەزۆ سیانی لێدە دکتۆر سترێنج و دوارەکەی تری لێ دەرچێ غەڵەت نەبووم باقیەکەی ترم بینیوە یاڵێ مێنۆڤار یاڵێ مێنۆڤار با بڕۆ مێنۆڤارە بەبای شەوا مامە ڕێکە یاڵا بەدەم پرسیارەوە It was the James Corden show. She had an appearance, so I went back and back to work. بۆ لۆرد ئۆف دە ڕینگ هێنەڕوە لۆرد ئۆف دە ڕینگ هەیە Please describe for me what you observed about Amber Heard's face and any injuries. منەڤار واز دەبێنە ناتوانم خەریکی کۆمنتمە و کاتە بێت تەرکیزم لەسەری بێ باشە to do Amber's makeup. She had injuries. She had two lights, like I don't know how. I don't know. I mean, I'm not a medical expert. I don't know how I would describe them, but it could have looked like somebody lightly. So she had a discoloration. The 100 سيري كان أجري فولات عن حزلية the 100 حزلية. And she had. أجري شيء فولات كردو حزلية سيري the 100 كحزلية بس. بتأكيد. The original شيء بينيو بس يدوي vampire diaries كان. يعني بس كتير كان. جماعتي ما يخلصنا كان. Do you recognize this photo as being Amber Heard's head? The Conjuring نم بینیوە بەس هینم بینیوە دانەیەک هەیە باسی پێش کۆنجورینگەکە نە باسی پێش کۆنجورینگەکە کە تازە بە حساب لە دەنەن وابزانم ئەوەی دەنەن ئەوەی کە تازە بە حساب لە اینیەتە دەرەوە لە هێڵ
I remember this Game of because Thrones بەتاکیدەوە she showed it لا to خۆشترە us لام and I لا looked حلقة at كاملة. it. Okay. And can you describe what is depicted right along her scalp there? I don't know. Do you recall that there was some bruising along the scalp and some pus, for lack of a better word? ذا ويتشر طبعا ذا ويتشر زوق اوي جيمر بي ويتشر بينيو ياري ويتشر تو زور جواني To prepare Amber Heard for ورا بابشين لورد كاين دورك بياوي تو اخر ناتواني تو لغما بيوناك شوي كوريجون صار عزقي ترحت ماشي خما قلاوه او اسم من باراغونيان ميوا اخو ميوا شرساتين باش اصلا هربونيه فاكشنال بلاي بۆ جەماعەتی لۆرد ئۆف دە رینگ ئەمە یاری استراتیژیە although Amber always, has a red lip, is one of the signature looks. I remember clearly talking that we had no other option that night but then to use a red blood, like a really red lipstick to, جەماعەتی جۆنی دەپ من طبعا the injuries on the lip. طبعا جماعتي جوني ديفون والله بعد بجدي حتى بيباتوا يعني اگر نيباتوا يعني بس دي واقع نيبن هاكس اوريجيش مان بيو فيوري شو بيو جنگ فريجان قابي قربان این مكان جنگ Yes. Okay. And is this the picture بوسا of her? هيني Is this picture of أبيتو her جوي من كيناتو that evening, December يمن 16, إيتو 2015 إيطالي on the كيداين James Corden show? بدايني وباجي فايدنا لو جنگ What, أما if anything, إنا do you كان يبيشوا لي observe إنه on the difference in Amber Heard أما شاتي أمبر هيرد بويد أمبر هيرد بينيو كبرينارا and then on the show? بس خلق مو يبيع لدرو كامل أنا دور للراس turn it on, that she the ability to برامج برطال هاري جاي خوان and perform how she was supposed to perform on the show. أما برامبر تو ياريكم نعم And prior to أخذ من Amber بوم هي تاور going برم on the show, تاور دانم while چی you دانی were دانی working with her on her وعد makeup, أخذ تبوني how would you هنجيت describe من جاني Amber's خو معنا بيني mood and demeanor? رازيت كوريجون Sad, a little Stay there. erratic. ماشي سيدنا ناقي Carefully, Nance, let me go to you first. Did the ability to turn it on and do what you had to do, become that star on TV, did that take away from the makeup artist saying that she used red lipstick and just covered the bruises up with this color wheel and her looking so absolutely picture perfect? Did the two cancel each other out, or will the jury take them separately? I think that the jury will take the totality of Amber's appearance, not only as she's sitting there listening to the testimony, but also her testimony on the stand. And as the clip just showed, she looked forlorn, sad, in that clip. And so I think that shows us that she does have that ability to turn it on and turn it off whenever she wants. She's a great actress in that respect. So I think that it does impact the credibility or the believability of this particular witness, only to the extent that Amber could be fooling her. And I think that's probably what happened in this particular case. خلاص جماعة أم باز ما سلطانا بمنيش كتاسي فكر يك مسجون يرم ولا هنا سعيمة هكا أوكي ما دام سعيمة امتحاناتها أو معك لا باش يلا رجع كاتي خبر كاتي كور هو الرنجاجيت يا آكار من مين نانا هنا فاكشن لايف أخي حزكم جماعتي لايف بيبين نعم إيه باشا إنكا الرنجاجيت يا بس ميوريتي مقال رنجاك الله يكبر Elvis يشي هنداني Elvi يشي تاور دروزي خوي تاوري تاني بقران صبر ما جاني اختي مالا كان جاني اختي تاني كل رجال بخير باشو موردور نبوم او اختي امبر نيبر دوا زين شي آكار حس كسي رنجي بيارجي بردوتو تيجي قريقوس واحد دقيقة بس بوسط تبع بزانم يك دقيقة مظبوطة مشتية
2 دقیقەتر بزانین 2 دقیقەتر چی ڕۆیە چی وت جۆم لێ نەبوو چی وت جەماعەت چی وت دەرێ جەماعەت وتی برێکە یان چییە وتی برێکە یان چییە Stranger Things زۆر شازە ئای چۆن زۆر خۆشە وەڵا مەگەر ئەمبەرێر دەمی حاکەم چەورکە بیباتەوە وەڵا مەگەر ئەمبەرێر عینشتی دووبارە کردوێتەوە Let's get working. Clear the land. Go with this. Time to start building. تمام بر چند سال حکم کرده والله هوای نازم چند سال حکم کرده نازم چند سال حکم کرده الله دی سی یا مارول اگر دی سی کامل سوپر هیرو لا کامل ل دی سی باتمان له همیان خوشتره بلامو باتمان کی که ل دارک نایت ابو مارولش سورم له همی زیاتر حزه هاتیم با قربان ئەوە چێ بە قوربان وەڵاتم بەشم شێریە ئەوە چیە ڕەگۆنی ئەوە چێ بە قوربان ئەوە مێنە کاکە ئاکەر مێنە بێ سەبەت وەڵا ئەوە بە قوربان ئەتوانی تاوە دروست نەکەی وەڵا بەرچە خۆیە مێنە کاکێک ئادەی مامە لێی کەرەوە دەی لێ کەرە بە قوربان ئەخە خۆم دیسکرێتەوە خۆ درستڕێمەکە بە قوربان ئەو باشە ئەگەڕێمەوە گەڕەوە کوژمەوە گەڕێمەوە دەوێ کوڕی قۆس بە قوربان بەس دەی کاکە بێڵێ تۆزی ئەگەر تاوە دروستکەیە تاوە دروست ناکەم دروست ناکەم وەڵا من سۆرم حەز لێیە لامووی زیاتر بەڵێ ئەو فەرتەنەیە لەسەر کێشەی خێزانیە ئەڵێ لی یاوم بە بۆ کەس ئەڵێ باشە ماماکە لەو بڕای جوێندی بەگەر بیباتە جێ دەوری کات نەمەکەوەێتەوە بڕوا ناکەم بە قورآن چووکە خۆی وتی ینی قسەکەی خۆیەتی وتی من بە هیچ شێوەیە هیچ شتێنەیە لەم دنیاوام لێ بکە چمەوە لەگەڵ دیزنیە عیشکەمە بزانام وای وت Does question number 3, the statement is false, pertain to the headline, I spoke up against sexual violence and faced our culture's wrath, or does it pertain to the content of the statement, everything written in the op-ed? So I think the confusion came in this particular one because the statement in question is the title of the op-ed. So I think they're just confused as whether it's the whole op-ed or just the title is the statement. And it's clear that the title is the statement. So I was going to answer to say the title is the statement in question. What's your title like a statement? Does that seem appropriate to everybody? And that what is Justice Karate in court just a while ago telling us the jury I spoke up against sexual violence and faced our culture's wrath. That has to change. Do they look at that statement by itself or do they look at it in the context of the content of the op-ed? And she answered it. They look at that statement to see if that statement by itself is defamatory. So let me bring into this. Gabriel, I want to get your thoughts about this because it seems to me that perhaps maybe the jury instructions were not that clear. If the jury at this point didn't realize دادگای نیان نکردووە بە هیوای ئەوەی بەم زمانە دادگا تەرتیبی کات وەڵاهی یاریکە ریسک هەسن جەماعەت هەسە مامە چوار گەنجی تری لاو بێنە یەک کەس بۆنەشینە ڤامپایە دوێ یاریگەن ناتوانم ئەو یارانە کۆمنت بخۆمەوە یاریەک بە خەریکی کۆمنت خوێنەوە بووم چونکە ناتوانم کۆمنت بخۆمەوە جەنەرەڵ دەتوانم بەس کەس حەزی نییە ئەوە یەکێکی تر ریسکاو سێ نەفەری ترمان بۆ تەرتیب کەوتاوە سێ گەنجی تر it still shows me that there's a good leader in there that really wants to get this done right and make sure they're following the law. So I think it was a good question to ask whether the title, whether they're going to be referencing the title or the content in general. And I think you have to ask yourself, if they are, the judge said that they're taking the title as the defamatory statement,
is that title, is it clear to the public that is referencing Johnny Depp, though? And I really kind of, you know, if you're looking at the whole article, it might weigh more in favor of Johnny Depp. But if you're just looking at the statement itself, is that statement itself a previous relationship or something, some sort of other? It just doesn't seem as clear just from that title itself that they're referencing Johnny Depp. I mean, we all know that. Let me just say, I think that was answered kind of in court, though, by her when she said that. What's that? Why don't, but you make a good point. Of course, we ممكن don't كنت know لايف whether or not ريت it's الريسك in there saying we have to look at the whole of it and they want clarification for that one, George. But you know what? أما جماعة بويا بسمع ريسك بويا مخليك كومنت كام نقولي وياهم ما قاش معنا ينكبه. This was one very important piece because, as you know, related to that statement, Gabriel, was the fact that it involves sexual violence. And Amber Heard did allege that Johnny Depp had committed sexual assault on her a number of times. One of them has been in the Bahamas in 2015, and she was. Yes, قالوا هو باسي كبير منه. Amber Heard الله نقل لي يوم sexual assault شيء لقى كلهم. زور يعني تاني خصوتهم You testified that you and Mr. Depp got into a fight while on the island in December of 2015, correct? That's correct. الله كاتل island كابون. You perceived Mr. Depp as nodding off during the trip, right? I thought he was passing out again in a similar fashion to what he had done the previous year. And when he nodded off, he spilled wine on you, correct? Yeah, 2-3 times in a row. You testified that Mr. Depp's son, Jack, was there when this happened, right? At the beginning, he was there. He was there when Mr. Depp allegedly spilled wine on you 2 or 3 times, right? He was there for that because he offered me help. Right. You also testified that Mr. Depp then sexually assaulted you in the bathroom, correct? That's correct. And you testified that after this, you needed to get away from him, right? That is correct. So you ran out of the house? That's correct. And you admit you threw something at him, right? I did throw something at him to get away. You sat in this courtroom when Tara Roberts testified, right, Ms. Heard? I did. أما إنك برسالة لي كرو كاتا ما كيشوف بشانياته. Yes, that's correct. محاميكي جوني ديب برسالة لي كا. بدروي خاتو. Yes, that's correct. Yes. شيبو رجعاتي الرسالة الله بابرين. كابيتال أنا رح تهدي. I don't know if she characterized it. يعني والله كم مش نتاي زومبي كده هناك. زومبي شيء. Misrepresented it to seem like that. Yes. She misrepresented it. مودكي رئيس. That's correct. Okay. أتواني. شو الكسين؟ أبي أرجين. أما voice recording كي بيني هردوك. هذا بيني هردوك شامبو. What things have you been doing? بعضی کم بودن سوکا صوتکی کیزم. خوشم. Last several times. Hence screaming when I spilled wine accidentally on you for falling asleep and screaming in front of my kids and freaking Jack out. And that's trying. How are you? You're right, John. That him up, you know. I'm sorry. No, it weirded him out. He'd never. I'm so sorry. I fucked kids up. You didn't f my kids up, but it was pretty weird for him, you know. Because I jumped up and screamed and I went, oh, that's amazing. Yeah. You're right. I'm really surprised he's going for the counseling. I'm sure that's terrifying. I don't need your No, what can't your clever comebacks. No. You think you're controlling yourself? You think you're controlling yourself? Your character has become so clear, especially when you use them. It's embarrassing for you. I'm going to walk away now because you're actually making me seem even worse. And believing me, I'm not going to be calling you at 3 o'clock in the morning after having an Ambien and think, oh, I'm going to just forgive and move on. Trust me. It is gross how you're using your kids. I've done nothing but be there for them in a good way. And if you take that for granted, fine. You're right. Meet a woman who would not jump up and scream if she had been spilled on 3 times in a row. And I hope you're happy with whoever that is. Because that would be a special kind of person. It's you and Mr. Depp in that recording, right? That's correct.
And we're discussing what happened in the Bahamas in December of 2015. No, that's not correct. We were discussing a part of it. You're discussing when you screamed at Mr. Depp in front of his children, correct? پیاڵێ تۆ دەستەکرد بە قیژەقیش لەبەردەم مناڵەکانی جۆنی دیپە including when you screamed at Mr. Depp in front of his چکە children. لە عینەکەی جۆنی دی بوای پیاڵێ تۆ قیژانە لەبەردەم مناڵەکان ئەمە ڕڵێوانیە بەزە تەلەفۆنەکەی جوان دیار Mr. Depp says you screamed at him when he accidentally spilled wine on you, correct? I realize that's what Johnny said. Yeah, and Mr. Depp tells you that this freaked out his son Jack. Johnny often used other people to back him up in our arguments. Don't seem too concerned about that, do you? I had a lot of concerns. You don't seem to mention Mr. Depp sexually assaulting you in this recording, do you? That was not the point of that conversation. If I had gotten into the details of what happened to me with him, it would have been another fight. You just accused Mr. Depp of, quote, using his kids, right? In that He recording. would often use other people, yes. نازانم چه ڕیکۆردی And you کردووە challenge him to لەکسەرەوە find a woman who will not, quote, jump up and scream if she has been spilled on 3 times in a row. ئەو دایسۆڕ بۆ کردوتەوە ترۆ ڕاندۆم Not a woman who would put up with sexual abuse, ئەوە right? خۆشترە ئەوەیە کە بەچلەوە لە بیستەی جاری وایە دۆڕێ لە بیست ناتۆڕێ بەسی لە بیست بێداوانێ جاری وایە تە خۆشانداوان شەڕ لە سی لە بیست The cross-examination, did it do any damage in the way that Amber Heard answered the questions, never admitting to what's on the tape or not seeming to care about Johnny Depp's kid? Was it the cross-examination itself, or was it the answers, or did Amber Heard do well? I think it was a combination, Linda, of both. I think it was how she answered the questions, the tape itself, and I think everyone would agree that children are sacred ground, and you never. That's such a low blow to someone's kids, even in a way that infers, and she more than inferred. She actually told Johnny on several occasions that he was a deadbeat dad. So I think that the way she answered those questions posed by Camille Vasquez with regard to Jack, Johnny's son, seemed just a little callous, and that now that she has a daughter, I think that she would be in a different position if somebody even remotely brought her child to a discussion like that. And so I think she comes across as non-caring, especially with regard to sensitive issues. So I think that not only the audio we heard, but also the way her mannerisms and how she addressed or answered Camille's questions also was an indication of her concern for his children, and I don't think that worked well for her at all in the jury's eyes. So, Gabriel, you have picked a number of juries, as have all of us. When we pick juries, we try to get people that will listen to our side, but is there a gender bent here in terms of how different people will react if you were one of the attorneys picking the jury, now that we know that there are 5 men and 2 women? Do you think that they will come to an agreement and see the evidence the same way, or do you think that men and women could view that clip differently as to how Amber Heard did? هەر سانیەکەش حەزەکەی زیاگە بۆ the woman on the jury and say, hey, could you be fair to this client? Has anyone here been a victim of صوتي زۆر بەرزە لەبەرەوە وام لێکروتم بۆی بە جوانی ئاگاتان لێ you understand that men can be victims of domestic violence too, and you want to explore those areas. And I have confidence that the women can be the men can be fair to Amber Heard, and Amber Heard, and then the women can be fair to Johnny Depp too. These are just somethings. These are gender biases are a big topic in jury selection. You really want to explore that and dismiss anyone that you think is not going to be fair to either side. I don't think that's going to be an issue here. I have faith in the process, and I think as long as they explore those issues and يعني يبي جوين ديفي زور ببلغكان دجي أمبر هيرد أنا بيني بيتم زور ببلغكان دجي أمبر هيرد Here at the Law and Crime Network, but on the other side, you won't want to miss this because we're going to look at some of Johnny Depp's testimony in this trial, including whether he did well on the stand when he came back in rebuttal of Amber Heard's case. And wow, I'll guarantee you that both my guests will have some opinions on this. Stay with us. We're the Law and Crime Network.
شەڕی نەکرد ئەسڵتی یارەکەش تۆزێ بەرزکەینەوە کارتەکانیشی جیاوازە نایەکشتە سێ دەقیقەیانەوە خزمەتتانەوە لە باتی ئارتلەری تڕەکە لە باتی ئەسپەکە سیارەیە لە باتی عسکەری ژۆر عسکەرێکە بە سیلاحی بێ ئەڵای نازان لەکەم بم بۆ تاک ئەو بدۆڕێ سەرێکێ بۆ قوڕاوە کوردێکی جەوان هەستیار وەی کەسی کە دیارێکی باتەوە بەخوا ئەگەرتانی بۆ لە چوارەکە بمیژە سەر لێ مالیوانەمێ لە بینمانە گەرەوانەین بە یەکسەرەوەی پێ وایە پۆرتیفای بۆ سلێتێت ئەمەدی زۆمبێکی تیا لە هەمومانەیە هەر لە یەک کەسێکیش بە دوو مەسەن جودیمان بکوژێت جوندی زیاکە ئەو وەکو زۆمبی ئەتیادەکەی یاری خۆمان ئەوەی فەرقەوە سەوزە زۆمبێکەیە وەی بیباتەوە چەنەیە چەنەیە نییە جۆنی دێپ بە 50 ملیۆن هینی کردو ینی غەرامەی 50 ملیۆنەیەەکە نازانمە گەرم و 50 ملیۆنەکە وەرگێ ئەویش کاوانتەر سوی کردوێتەوە ینی دژە غەرامەی کردوێتەوە چۆن ئەڵی بە کوردی چووکە ئەو هینیەکە بە 50 ملیۆن ئەڵێ لەبەرەوەی تۆ ئەتاک کردوێتە سەر مندا ئەو لەسەر قەید کردو مەگەر من بیمەوە 100 ملیۆنە لێ سەرم ئیتر نازانمە گەریش باتەوە ساکە وەرگێ لە ئوسترالیا دێنێ ئەو سێژم لە پێنجەش نەخێر باش من ئەسپا ئوسترالیا جەماعەت لێ ئەو سێم بۆ پێنجەوە باش بە تاکی خۆکەوەست باش تۆ ئەو دۆشم بۆ بی لەو چوارە لێی بەوەعد لێم نا تۆ یەکەم جا لێم هەر لێ ئێم دەی بڵێ وەعد لێم وەعد لێ ئێم سوبە ئەوە لێم مامن داوە بیە لەو چوارە بام نشێکسەر لێم تەختیکەم باش ئامە کوکی ئەو سێی ئەوروپا ئایش هیچ شت بەشتە شتم بۆ بکەشتە بووە کەم باقوتی زۆر بووکارەوە ئاچینەوەلای چات هێشتەوە گەمەز هیچ نەیەش مەجالە نەیە زۆرم لێ دەریکە ئەوە چی لێکە چۆن زۆمبی بووە هێبینی باوکەی گیانەوە چیە زۆمبی هەموو تاکێ زۆمبێکی بووە ئەوە چیە بە قوربان هەموو تاکێ زۆمبێکی بووە هەموو تاک هێبینی 50 ثانیەی تر باوکەی گیان ئەوە لێ بێسە لینە قوتی نییە هینەکانی ڕقەمەکانیە هەستیار ئەوە ئەوانی کە بۆ تۆ جێڵم بۆ چوارە باپاکی کاتۆ ئەستیارە بێ کۆمیدیسی خۆشە وەڵی فیلمی کۆمیدی سێر ناکەم هەر ڤیدۆ سێرەکەم ئەگەر حەزم لە شتێکی کۆمیدی بێ لە یوتیوبەر هەر ڕسمە یوتیوب بۆ یەکسەر نازانم بۆ فیلم حەزم لە فیلم ئەزای حەزم لە چیە فیلمەیە کۆمیدی تێکەڵاو بە ئاکشن شتەکان ئێستا بۆ گیم ئۆف ترۆنز لۆرد ئۆف دە رینگ ئەمانە ئەوەی خۆشە هەم ڕۆمانس هەم ستۆریەکی بەقۆت هەم خۆشترین یعنی هەموو شتێکیان تێکەڵ کردووە بێژگەرەوەی دنیایکی خەیاڵیان دوورکە هەموویان تێکەڵ کردووە لە یەک یونیڤرسی خۆیانە دنیایکی خۆیان تێکەڵ کردووە هەموو شتەکان لەوێ ئەوەی خۆشە نەک بە تایبەت کۆمیدی بێ بە تایبەت بچێ ڕۆمانسی بێ بە تایبەت شەڕ بێ هەموو شتەکانی تێکەڵەوە چووکە ئاماسیار بۆ دووەدان ژیانێکی جوانیان لەوێ ناو یا دروست کردوێتەوە فیلمەکە شتێکی خۆشە وەسێ قارەکەمی زۆر کەسەلا مستەر بین بەس مستەر بین و جیمکاریم بینیوە لە کۆمیدیا بەجددی جیمکاری مستەر بین زۆر زۆرینە یعنی زۆر زۆرەوە خاتە پێکەنین
we listen and let's talk about it after this to see whether you think that he was tripped up in cross-examination by, as he would say, J. Benjamin Rottenborn. You've got that right. Mr. Depp, in these pictures Yes, that were taken before you got on the train ride for your honeymoon, where you claim that Miss Heard hit you and gave you a black eye, you have the exact same shadow or sunburn or mark under your left eye. The exact same mark, don't you? That's the when you get a side line. So میگم پاک دولی او تباليانا استو خوشة So ميلهم كما بس that is the كاك أو زرد شيء Yep. And it's actually a side line. أو زرد ليه well, the picture's not being taken from the side, is it? It's being taken behind, isn't it? The lens in front. ما استيار ايه ليه بن كاك والله غير قرد مان دس غير برا ما كان ليه بقى دوانا بيقرن أي بنو كاكا Lights on the side of a train car, correct? ما استيار Calls for You speculation. can take that down, Michelle. That was in fact in ما لا شيء ريكورد شوارع AKAR واسه صوم بين AKAR see where the light fill is from the side there. Even if your team chose to show أو زومبي واسه بين on that train isn't accurate, is it? Let's pull up Objection exhibit. calls for speculation. Let's pull up exhibit 1859. ده please. طاو إن فيسبوك طاو أو شعر خرسة بين زوجة طاو Is that in evidence? No, Your Honor. والله خطر كاكا هو قارين أوروبا هي هو واقع قربوا لبري إسرائيلية استمر شيء تو وزر واقع برضو ميبا Display ده هرواية بس 162 that you looked at this morning, correct? أرى والله أرى والله دي أنا ما استيار بجي أو عرزي توبري فارس كاكا لي لا ما بقوتر به So this نا منو ما استيار بلادرين إيش بيان شو رجلي وكمن the Eastern and Oriental Express عقلي هردو كان بوي Facebook page, داني. you're saying that that's photoshopped? Is that from their page? I wouldn't. Sure, why wouldn't they? أوتشي Let's pull them up side by side. أوتشي سوبر Your Honor, I move for the admission of this exhibit. We can just have the pictures. We don't need that. شرعنا بيا خوشة Objection, lack of foundation, lack of authentication. جوانا سايبر Is that you in the photo, Mr. Depp? It is me, but it's clearly. Your Honor, I'd move to strike anything after that. سايبر first of أقدر all. إيشاكا بتوب كان سايبر ask for إيشاكا admission. بتوب كان أو حوش شو بقى لا برد إيشاكا بتوب كان دواي أم رسمي كبشانين جماعة And No, you answer my question. how do you know I wasn't? أما جاري محاميكي أمبر هيرد قصي لك الله ها نا قصك على أبير جوابي باتو Mr. Depp, you had that whatever mark it is, whether it's الله راسنية كتو دموچاو بحساب أمبر هيرد لياوي دموچاو أوصابو لو تبرينار والله ما فوتوشوب كراو Well, it's pretty difficult. أمش جسر رونية كاتو Okay, so besides talking about getting tripped up on or not knowing his medical terminology, let me just say the occipital bone is in the back of the head, and he's talking about the orbital bone. So let's, Gabriel, let me ask you this. Do you think he was actually really tripped up? Did Mr. Rottenborn make a point on behalf of his client? I don't think so. I mean, a lot of the stuff Johnny Depp was testifying about as far as the photos being photoshopped, I think too that this is common when things are published online, photos are put out a certain way how they want to be seen. So it's kind of hard to tell with, I don't think, I thought Johnny Depp was credible during this cross-examination, and I think what he said made sense to me. Okay, so let's see during the redirect examination of Johnny Depp. Remember when he put somebody on, it's direct, then there's cross-examination, then there's redirect, and that's where you make some of your best points. Let's see if he made some of his best points. Mr. Rottenborn asked you some questions about your honeymoon. Do you remember that? Yes. And I believe you had testified that you and Miss Heard were on the جماعة جوتان لما That's correct. ولا سيارة تيجي prior to being on the Orient Express. جارك بياوني ولا لا قل زرنجا يكون قلتوا أو برجريش مليك دوي سايبر بيرتا أو لا بريلي وتيجي أو برجري وليك ما هو بينجلو يا دانا Made it over to Thailand to catch the in Facebook. شو رقم لنا بدو أعملها If we could bring up the plaintiff's exhibit 162 again. زين صوم بيشيغا
ئەوەتە ئەندید هەستیار ئەوەتە بچێ هەستیا بە وای نووسی ئەتی و چوار نەگرە لە قاڕەکەتا نەکبەت دروست بوو چوارە ڕاست هەموو ڕاوندێک تاکات ترکیە لەم وایە ئەوە زانی چێزرە ئەها دقت هەموو شەڕێدانێکی بووە عرضێ بگرێت بەساتو یارە کەسکەم بەجێتان Looks like a pretty decent shot and kind of a scratched up nose, yes. And do you recall how you got the scratches and the shiner? There was a very brief ئەو باسێکاڵە چۆن برینەکانی وەرگرت وتی فۆتۆشۆپ نییە و پێڵێکە چۆن برینەکانی وەرگرتووە just before this dinner. I can't remember why, but there were many. I remember taking the photograph, though. I mean, I remember being there. I remember meeting the chef and all. But I mean, the quality of the photo is not great. The quality of the other photo that he showed us is prettied up. Mr. Depp, did you ever physically abuse Miss Heard during your relationship? Never. ئەڵێ قەت لێت داوە ئەڵێ ناوەتی Felicia نەبەر Nance, so I'm going to call you my juror right now. You're the jury. You heard that redirect. You see that picture, which the bruise looks does kind of like a black eye from the shiner when I'm looking at it. How do you vote on whether or not Johnny Depp successfully was rehabilitated by his team? Linda, I think that he was rehabilitated. I mean, it's clear not only with this photo, we saw the photo that Amber باشە زۆمبیە بەچی چۆیە خاڕی سەرەوە and or it looked like it was a picture of her bruises, and it was clear that every hair was What the do same in you both say, photos. And I think that this is an example of the same thing. It's clear when you look at it. There is some damage to his nose from this picture, and I think that he's correct. I mean, I think that you can take that conclusion that this is the actual photo, and the other one was altered in some type of way. So I think he was. Okay. Well, we're going to take a quick break here at the Law and Crime Network, but I know you want to come back, because when we come back, we're going to watch Amber Heard being confronted by Johnny Depp's attorney on the other side of this break. You must stay with us for the Law and Crime Network. We'll see you on the other side. نەوەڵا بە قورباناتم بە وەک ماری سەر بە بێخشە خۆمە خشێنم بۆ نێو حەوشە دێگەی ماری سڕم ماری سەر قاڕەکەی من وێرانەکەی دۆ کاکە ئەی بۆچی لی تێک نایتەوە ئێ باشە لێ قسە کردە شەڕەکەی لەگەڵیا ها تۆ بیوەردەرە نوێەکە نوێەکە بەرەدەرەوە ئەمە جان بە کابرا سەرباز وەرگری هەوەری ناگرێت تا شەڕکە داماوە ئەی بێت لی تێگەی هیچمان سەربەز زۆر ناگری باشە لە یادە وەڵی جوانە سوبە لە یارمەتی تۆم ماوە نێڵی بیگرن دوو باوکەی گیان سوبە نێڵی قارە بگرن سوبە نێڵی قارە بگرن بە سوبە بەرگریم لێ کردووی ئەو لە بەرچاو بێ نمەک حرام نەبی ئەوە زۆر بەقوتە زۆر سودە سوپ لە گەرە گرنگ گرم گرنگ گرم دوو دەقەیتر با گۆرانێکی چەوری بخەینە سەر کارت ئەرێ مامەسیار مشکلەکە تێ مشکلەکە و زۆمبیە ترسیم بێ ئەمیشم سڕە بێتەوە شتێکم بەشت ئەزای ئەوەی سەرشەوە بگرە جا بە حوتەکە چۆن قاڕەکە بگری بە حوتەکەی ئەمانە گۆرانی چۆر بچینە واری ئەوە قاڕە و گر لەوی تێک نایەتەوە نا لی تێکراوە دە کوڕی تۆ خۆ لێ تێگاوە جارێکە بەس با جارێک قاڕەکە بگرم هەرمامە کوشی یەک جار با یەک جار یەک قاڕەوە یەک جار باش یا نابێ نابێ باوکێ جە نەخەمەوەیەوە کەس نازانێت بەسەرم شەشە باشترێت یا نابێ ساعتێکی جەماعەتی ڵاوێ واڵێن چی تیا بێ جەماعەتی ڵاو من بەخشەی جەماعەتی لای بەکەم لە زرینگی تێگەمەوە یان لە ئەستیار خوا یەک جار لێ شەی تێک بەمەوە جەماعەتی ذاتی خوا با لە ئیسپانیا تێک نەهاتەوە
میاو ئاکا سێ فڕێم دوو بات و شەش سەربازە بووە شتێک فڕێم و میاو سوبە تۆ لە کامیانی تێکەیتەوە بەدڵی خۆ لە کامیان ئاسیاری تێکەیتەوە لا هەستیار ئەرێک سوبە دانیشە سوبە لا سیاری تێکەیتەوە باش باش من یەک دانش دێرە بە خۆتەکەم یەک ڕاوند بەهام بە یەک ڕاوند زیاتر نا یەک جار من لە زری تێگەم خەمی دڵدارم دڵێ دڵدارم دڵێ وەرزەکەم وشکە ساڵە ئەوە ئەلە یاش دانیشتنە بەری تۆ فێری نە ئەڕێنەوە دیو قەینا ئەڕێنەوە ئەودی دەبڕۆ دەی دەبڕۆ لە زری تێک باوکە وەڵانی تێکمەیە قەینا لە زری تێکمەیە بۆ زری گیان وڵا با قوربان جۆگرن با قوربان بڕۆم فرای خۆتان کە نەسمەوە ئەسترالیا با قوربانەوە بۆ تۆشە وەڵا من بە ئاز دەخۆت وەڵا من بە ئاز دەخۆت زرنگ زرە چمە دەرەوەڵا بۆ بەرەکەی یاری بابە ئەوە چی کاکە her sexual abuse allegations and whether or not she ever provided the photos to the court or to the lawyers in this courtroom. Mama, dois حظكي Again, whacked you in the face after the Met Gala in May of 2014. What is it, Jana? Cheater. أوروبا كسب بيني وبياو بيني ولا أوضاع أوروبا قري من أوروبا دوي صار قري تا كيجي تفريق أبي قري كم كذا توا وا أودوي أكثر تمريكم توش دكلا هاي سر ويا ركوتي توش دكلا سيارة رنا كوتي كيجيك You didn't show it, did you? لا أول يا والله حوت من البردرجة كتابهم تواني يكسر ليو كيك بو يعني يا قايشك آخرنا وكل لا بروي جندي زورا مر بس من بخون جندي ما بقارة كم سكير بويكا سامنش خوارا ينجم بيه سي سيارة ودو لوريا زور خوزي سي لوري دو سيارة All medical records reflecting any injuries you allegedly sustained from Mr. Depp, correct? يا شر That's correct. You haven't produced any pictures or any medical records. ولا زومبي ناي توشي بخارة. May of 2014, have you? I have given everything to my زومبي ما بقدر والله ركبر لا أكار. Literally. والله ركبر لا أكار بريك Is it your testimony, Ms. Heard? يعني يا أقصاك. After Mr. Depp allegedly broke your nose after the Met Gala? Not after لا ترسم قارة كم تجي تو بيكسر أو خطرة. You also attended an event after the Met Gala in May of 2014, didn't you? That is correct. And you went to the all-star comedy tribute to Don Rickles. That is correct. That was the next night after the Met Gala. And there were pictures of you taken at this event. Yes. Your nose doesn't appear to be injured in any of these pictures, does it, Ms. Heard? Wearing makeup. Your nose doesn't appear to be injured in any of these pictures, does it, Ms. Heard? That's why I'm wearing makeup. And makeup covers up swelling, right? أو بيلا ميكاب كأني كان لا يبا أو ينانا. Ice will cover up swelling. جوبين Normally the swelling after that kind of injury is not as bad as you might imagine, and for me, it wasn't that bad. I have a picture of it underneath the makeup. That's how I know how to reference it. A picture you haven't produced or shown to this jury, right, Ms. Heard? I produced everything. But you haven't shown it to this jury. I would very much like to. Karen Felicia Nance. I mean, did the blaming of her attorneys go to the theme that the Depp team was trying to produce, that everyone else is to blame? Because her attorneys could get in trouble if they didn't produce documents that she says she provided. إخوة أتاكا بوتو ولا أتاكا ومن Absolutely, Linda. I think that
Amber throwing her team under the والله bus غلطم is كان. not a good move on her part. And أول it شيء just باخذ leaves the بان. jury to wonder, well, أول if شيء you باخذ did بان. have these pictures, أول شيء why أرمي were they باخذ بان. produced? And you're indicating, Amber, that it's your أبوه attorney's كي باخذ fault بان. or your attorney team's fault. So I يا don't دي think ليتك that باخذ bodes بان. well for دروش her بده at همو all. يبقرا. Let لعيبة. me ask you this. لعيبة I think أهلا one of the وشانس. problems in her getting money against Johnny Depp is and basically دي خواي جان. case. لا لا With that, you know, you دي alleged خواي broken جان. nose, and if any of you الله. ever had a broken nose, I mean, الله you know أكبر. it, and you're bruised, الله and you have أكبر. bruises all over, and الله I أكبر mean, هيك it's نما. horrible. باخذ For the most بان. part, we see it on the basketball courts. She alleged the rape with the bottle, the Maker's Mark bottle, and never هو went. يباتوا. She said it was blood سايبر coming سايبر out of her بابانسا كيك vagina. سبرو She never آكار. went to a medical professional for يسروا. any lookup. برا Do بيسروا. you think the lack of these medical يا وني records والله are يقني going to عجندي be بينجي important تا for the نام يعني jury, or دور you دي. think the jury's going to say, hey, دورة. والله اللي ينام والله اللي ينام. ورز domestic ورا ورا. abuse, and I understand it. قاعد يشناقة. Medical records and والله ريك سر يا شباب خرا. والله تختي والله تختي برو. there isn't any medical records or any والله سوبر رك تختي sort برو. of documentary evidence of this sexual abuse. يا أخي جاني ما ده أستراليا دسبوني رميك دقة. أستراليا ما عندي برو. وش السوبر نروشتي؟ Alliance أوروبا بقرا وبخو بيك ولا بوتكاين. That could be enough, but you always want to support that. أستراليا with بقرا. documentation. بيك أبو خاطري خوا. She threw her attorneys under the bus. Not a good أدو. if it's true, then that is severe. That is يدور الروشتي رأي كرتا جوها بولا بلاوا. راسك أنا ولا خيرات mental health issue, but ورا بينجوسي. if she gave the medical records to her attorneys and the photographs, that should have been that's a long time ago. They should have been produced the plaintiff's counsel. لا ما بكوشي ها ليه ما تيجيتو أو تختيك. يتشيب كم تاو يا ريكين يعني شيء. يا رينا. كاكا أو بو بديو بزوم بكلي ويا أيوة ميكردو أوليا كارتكان يومي بدو كارتي. نعم كردين. زومبي كويكي نكردي. نا ولا زومبي كويكي كردي توير كاول. أنا بيشو آخر جيش ما هو. أزام بزاك زومبي كاكا يكشت فيربا. أمريكا يباكور لقال أوروبا زوم مقرا ليتين بهمية. أواه. كاس نايل يهوبي. أما قصني يبلي توقعه وهي لأستراليا ونازام شي نايلن هوبي. حتى بهاني بلي. من قرت ما يلان. بلان يك. ما يلا شيء. يلا بعد مجرك يعني ما أستراليا قلت لك يعني. كاكا الجوجرا يكشت يلان. اللهم. كاتي أوروبا وأمريكا باكورة بيا بيجري يكسر ليتين بس أستراليا كي يجري كز ديونا شو كزور بيجود كانتي تيا بيتر دو تنصاف بكم دبرو نايت بس من بين بوتصاف ناموت شوار جندي تويتي أي كوش مو قربه تيجي اليوم هرتينا منيش صافنا أبو مونا قال لي بيت له أستراليا ولا أستراليا ما يتنباش والله شيء شوار جندي اللي بحاول تواوا ميلا بلا نعلم تأخذ جندي كان برد ودوا If I had a way, I would say Australia, but it's a tough one. And it's an important case. I want to thank Karen Felicia-Nance. I want to thank Gabriel Sepulveda Sanchez. It is an important case here, an important case for the whole. طاو ورترو يبيتو لا زومبي ربيتو أي بيتو لا زومبي ربيتو بس قارك اللي تقول طاو زور بياخوته نيكي بيك جندي كان هم يكبر دوج أسم قارة بقرا برو أستراليا you know, a trial of the century. I think it's not a circus. It's a very important case, and it shows that everybody has an access to the courtroom. أمريكا يباشروا أفريقيا بيكوا بقدرتها. Next, he will be taking over this anchor chair. Remember, we're a Long Crime Network. We've covered this case from beginning to end, and I know you're going to stay with us. I'm Linda Kenny Bodden. I will see you tomorrow at noon. Bye. أو شيء بوتي سبينه تام بينمو إيه باشا بوتي شي جماعة زي سبينه نا هذي see you tomorrow at noon bye نا ينبو أبزام دايركتر ركبو ينا كارم روي يك دقة نا كاكا أوين كبو أو تي في بريزنتر كبو
دقيقة بوصل بلا مكان ما بزا موانية بعضو تقطع الطوابع والله كنت كابزان بياني نا بخواب زانو نا كاكا بريزنترك بو بريزنترك بو تي بياني تامينو جماعات حافظ رجع جارة حافظ دقيقة تريما هذه بزاين نا كاكا السبب ما نضيت وادي بزانين وروان ضيت خوانا ضيت شو تو بياني قرب السرمان والله بياني بيتر تاو 20 ثانية ترى هذه بزاين شي الرؤيا 15 دا حبة شو هادي بزاني شي هاي بزانين هيك يعني طب سابع Session. I'm Michael Bryant, and as you may have heard, we are in the verdict watch portion of our programming here as we wait for the jury to figure out what they're going to do. The Johnny Depp Amber Heard case, Amber Heard Johnny Depp case. They've been at it roughly about 7 hours, I think. I believe I heard my partner in crime, Linda Kinney Bodden, with some sort of weird legal numerology suggesting 7 hours, 7 jury members, $7 million from Amber Heard. It's all very complex. So we will continue, obviously, monitoring everything going on in that courtroom. There was a question earlier today. Had to do with one of the alleged defamatory statements. The jury was given as much information as the court would allow and then sent back to do their thing. Questions always very good, always very helpful in getting the attorneys some sort of feedback on what exactly is going on in that jury room. So started at 3 o'clock Friday. We were here for that, took a couple hours, and then came back first thing this morning at 9 o'clock. So we're also covering in Florida the retrial that reached a verdict on Friday night. Yeah, they weren't going to waste the whole Memorial weekend there. This is the Catherine Magbanwa case. She was found guilty of first-degree murder for aiding in the murder-for-hire shooting and death of law professor Dan Markell. She is likely to spend the rest of her life in prison. Okay, so you can check that out, some of the amazing testimony from her on our YouTube channel. But let's get back to Fairfax, Virginia now. It appears to me that Anjanette Levy, my favorite Anjanette, is outside the courthouse, and we're going to get an update on exactly what's going on. What's the inside story? The jury had a question. What's happening now? Are they back at it?
Well, Michael, they are, and I'm so glad to hear I'm your favorite Anjanette. What an honor. So anyway, but yes, the jury did have a question, and it was about the whole sexual violence headline in the op-ed. That was the headline of the op-ed. Amber Heard said she didn't write it. However, she did retweet it with a comment, which could be construed as publishing. I think I've talked about this on the air before, that, as a media person, we were always advised when it comes to Twitter, and we can be held responsible basically for anything we say. Twitter, a tweet, a Facebook post, that's all a form of publishing, okay? So maybe not tweeting the article, maybe that's not an endorsement, but a comment may be considered or construed as a form of publishing and an endorsement of sorts by the jury. So it'll be up to the jury. But they were asking whether or not that sexual violence headline should be taken individually as a statement or as part of the larger context or a larger part of the whole op-ed. So that was the question. Judge Askarati sent the answer back saying basically, yes, that's a statement and you must consider that. There are a ton of instructions that go along with this case. We had to kind of shuffle through all of the paper to figure out which page we were looking at that went with what question and this, that, and the other. So during the commercial break, I know we were all out here shuffling through the paper trying to make sure we had our facts straight here and we were looking at the right stuff. So that's the latest we've heard from the jury. A lot of media here, lots of international media behind me. We've been out here in our what Michael Bryant calls the Law and Crime Network Broadcast Center. I call it the tent by the parking lot. We've been out here we're just kind of in our little spot, and everybody else is back there awaiting any news from the courthouse. Yeah, always a lot of we've been there every minute, every day, but hey, it's time for a verdict. Yeah. Let's go cover that thing. So if you had to look in your crystal ball there, knowing what you know about this case, knowing about the 37 pages of instructions, the 4+ pages verdict form, I think it's 4 times 2, 1 for each case, and the question that came in today, are they making progress, do you think? I mean, would you be surprised if there's a verdict today? Part of me kind of would be, and part of me would not be. It's a lot. Okay? It's a big case, and I'm sure the jurors realize that this is a big deal, and that they want to get it right, and that they want to go through the instructions and make sure they're following them to a T. So they could be maybe close, or maybe they're not. Maybe they're just trying to line everything up properly and say, okay, this page goes with this part of the verdict form or what have you. So it's really hard to tell. I mean, I think today would be kind of quick, maybe tomorrow, but it's just hard to say. We really just don't know what's going on in that jury room. I know we all wish we did know, but we don't. I know, it's always it's the question you can't answer, but that's the kind of question I like to ask, is the ones you can't answer. Right. So, of course. Exactly. So, thank you, Anjanette. We obviously will be checking in with you later in the show. Get back in there and start snooping around, and we'll talk to you soon. All righty. So I think this is always very interesting when we have a verdict with so many form with so many parts. هیچ نییە جارە جەماعەت باسی نەکەگەنەوەڵە لە کۆرتاوسەکە بەردەمەوێت چییە بەس وتم بزانم ئەڵێ بەیانی هیچی نەوت لەسەر بەیانی یاروتی خەڵک چاوەڕێیە جارێ ینی چاوەڕێیە جارێ Okay, let's do that. Friday morning, we're closing arguments. And obviously the jury had that to leave with for the weekend. Friday morning. Deliberations. Let's look back at some of that. We saw, of course, both attorneys for Johnny Depp, Ms. Camille Vasquez. What's your Friday morning? Benjamin Rottenborn from Amber Heard's side of the table. Let's watch some of that. The mountain of evidence that Mr. Depp abused Ms. Heard is simply not there. What we have is a mountain of unproven allegations that are wild, over the top, and که سرسنای زۆر سپاسەکەین بۆ $2 دۆنیشنەوە پرۆ سەرڤەری ئینگلیزی لەگەڵ مامەشوکە و مارە بیەمەن زۆر سپاس بۆ دۆنیشتەکە و ئەڕۆمە سێڤەری ئینگلیزی. Either Mr. Depp sexually assaulted Ms. Heard with a bottle in Australia, or Ms. Heard got up on that stand in front of all of you and made up that horrific tale of abuse. Either she's a victim of truly horrific abuse, or she is a woman who is willing to say absolutely anything. على Friday morning آخر trial بوو تا باسی پێشوەکە Friday morning یەکەم گوێرە بوو ئەم زانی ئەڵێ تا جمعە ئەوە کوردەکە ئێستا خەڵک چاوەڕێ هێشتا
سێمەوە تاوکە چێتەوە سێڤەرەوە لەسەر مەماڵە تۆ لاری خواخۆمە زووی نیکە سێمەوە یا جەماعە ئەو جارێ شەکەکە کەمیڵە پرسیار لە ئەمبەر هێر دەکا نەپرسیاری لە ناکە ینی باسێکاکە چۆن بێت تاوانە و ئەمبەر هێر تاوانبارە سێمەوە یا جەماعە ببورن Dr. Colber, Morgan Knight, Morgan Tremaine, Officers Melissa Sines, Officers Tyler Haddon, Officer William Gatlin, and Beverly Leonard. What Ms. Heard testified to in this courtroom is the story of far too many women. But the overwhelming evidence and weight of that evidence shows that it's not her story. It's not Ms. Heard's story. It was an act of profound cruelty, not just to Mr. Depp, but to true survivors of domestic abuse. For Ms. Heard to hold herself out as a public figure representing domestic abuse. It was false, it was defamatory, and it caused irreparable harm. You also heard him lie to you. You heard him tell you that this was his first chance to tell his story. But let's break it down because that's not true. He could have fought the TRO that Amber filed. He could have said, I didn't abuse her, but he chose not to do that. He could have fought her in the divorce case, but he chose not to do that. Instead, he signed the statement saying that no one had falsified any statements. He only filed this suit after he met Adam Waldman, the same Adam Waldman who convinced him to file suit against his former business manager, to file suit against his law firm, and fire them, and blame them for things. But by the time that Amber wrote the op-ed, Mr. Depp already had another opportunity to tell his story. He filed a case in the UK against the Sun for calling him a wife beater. And in that case, he had many of the same witnesses. He was on the stand for parts of 5 days. And he got to tell the fact finder in the UK whatever he wanted. Now, it's not the same testimony he told here, because you heard me impeach him about 13 times with his testimony from the UK. But he's had his chances. Ladies and gentlemen, it is time to tell Mr. Depp that this was his last chance. Tell him to move on with his life. Tell him to let Amber move on with hers. Stand up for the freedom of speech. Stand up for the First Amendment. This trial is about so much more than Johnny Depp versus Amber Heard. It's about freedom of speech. Stand up for it. Protect it. And reject Mr. Depp's claims against Amber. So apparently, if you believe all the attorneys in this case from each side, everybody's lying. Amber Heard is lying, Johnny Depp is lying, they're all lying. So the jury gets to decide who really is the credible one. I was just looking at that jury instruction. Credibility of witnesses, obviously that includes the litigants. Not as clean as the California version, but basically says if you don't believe some of the testimony, you have a right to disbelieve all of it. Okay, let's talk about this case as we are in verdict watch here. With me, Ann Bremner, trial attorney. She is in Seattle. And also joining us, Mark Weaver. He is a former deputy AG, and he is in the 5 boroughs. So, Mark, Ann, thank you so much for joining. Appreciate it. And we haven't talked about this case, so let me get just your broad brush. What's your takeaway as this jury continues into their now 8th hour of deliberation? Well, it's great to see you. And I think in this case, I mean, you hear Team Depp, Team Heard, whatever. But I think if the jury decides the case based upon the law, they might go for Amber Heard. If they decide it based on their hearts, then they go with Johnny Depp. I thought that Benjamin Rottenberg's board, is it the way that Depp says it, Rottenborg? He did a really great closing. And he called to arms, made it bigger than just the case, the concepts, etc. But the fact that he said one act of abuse is enough, Amber wins. If the jury finds that, it could be emotional, it could be physical. But all in all, I've watched every minute like everybody else. It's a national obsession. I really think that Johnny Depp should be the winner. But it's tough because both sides are so diametrically opposed. Somebody's lying. And the question is who? Yep, and that's a good point you made right out of the top, which is if they follow the law, perhaps it goes one way. If they follow their hearts, it goes another. And we see that so often in trials that have obviously much greater at stake here than just a couple of dollars. And again, this is just a civil case. Nobody's going to prison. Hey, Mark Weaver, what do you think about
this idea that if they believe one litigant over the other, because I think this gets complex with a cross complaint, or in Virginia, as they call it, a counterclaim. Is that a problem for the jury? Can they sort through all of that? Is it all or nothing for one, all or nothing for the other? What are their options? Well, there's one option we don't hear a lot of people talking about, which is finding that neither side has made their burden of proof. چرخێکی چەرخ چەرخێکی بۆ خاتێ جگەرێکی بە قوربان کوڕی جوان مامەکوکە دوو کەوچکی خوارد دوو کەوچک مردم لە برسا بە قورئان مردم لە برسا جگەرێکی ئادانم جگەرە خۆمدانم وانە هەمووی ڕەشەوێ did the best of the closing arguments. These lawyers are experienced lawyers, but I thought he got the best of it. أخذ صوتي شرخ لكوا تو بس كوتكم يا بقابة ما قر صوتي هو بي لا زين صوتي تشيبو شي اكسي ديسكورد سبت statements and making it seem a little more conversational. Always a good thing. Okay, guys, stay where you are. We are going to take a break here. تيجي ألو بابا تبو. Ticking on the verdict watch in Depp. لا والله أوشني هر كوتشك بو چوكا بس كوتشكم يا قابكم ما موجود شادا مي بجرا بقربان جرانيا الله أكرت لياك خواجة بحياتي ما تعون جرا قوم جرا يكسر تيك معه الله أكرت لياك خواجة هاد بابونا كي تيكسم جرا يكسر ايرم بيشي حشيش ومشيش تو حزن بقربان ريزي خوب جرا ايوه نسنكاغا هذا نا ريزي خوب جرا بقربان دا قيتر زين شيبو دو كوتشكم الله باقور عن ماما هستقام ام دو دقيقة كاتب بهاني تخاصم شتي بير مش بيخوم ديال جان ما عندر شي باقور عن ام بخصه بخوا من زور مرسيا دو كوتشكم الله بخوا برام دو كوتشكي الله مولانا والله اول روشتو توا زين دو دقيقة تتشيبه بس دي أما أترسم لايف داخل مو دعوة هنا كبير أما بيبين يعني دعوة هنا دست 5 ساعات شي 5 ساعات شيء 5 ساعات أنا باش إحنا هر شهر جناز باخد بعد خوب رزاقرم رز خوب جرا أخي زينك يا شهر أنت بيعمل لك حاجة إيش يبكى بلو خلقت شهر والله عسى من أنا خوب ديار نينا كانوا من أنا خوب برسيمة إيش خواد ندرسكم إيش الله يبكى خم صار خوادن أو فيس كمان والله ما خواد ندرسكم إيش أنا مقوش لا تاكم فلا ما إيش فلا ما أشوف خوادني أنا مدرسكم بقربان كوكينج سيميليتر كوكينج سيميليتر شيف كوتشي برو بس بقربان إيش كاميرا كتعم بو خمسة نا خواد ندرسكم بقربان والله أساسي قوش ترتيبات درسكم بقربان أي خوم ناخر نقوش تخوم من حازم لقوا والله منش حازم لقوادنا برسيمة والله هسه بلا مكان فيس بلا مكان بس ما قوش تدربينم فيس كامك بس شلون واليكم روي دبيبي ما لقوشني باقول بان حزر لقوشته ناخ بالنسبة معك ناتو موبايلك وان بستريمك هيك شتينيه مونتركا والجري ركبيت ايوه انا ما اي شبه مونتركا والجرا مونتركا برو نعم ايه جاليرا الا باس فري سفريين علي رايكم اوا بقربان ماشي بقربان اوا بقربان شد بينا ليال فيكا اوا بقربان ناخي ناوش اوا الله كوبي رايت كان غورتي دليو لباين ملبا اسمو أبدا ما عليكي. والله خوار ندرسكم. فلا مكان. سركاري شنو ده أبزام سركارنا أنا أخوه.
But obviously, if something happens live in the courtroom, we will take you there. The jury had a question earlier today about one of the key issues in this case. The verdict form breaks out 3 separate statements, and the jury has to make some decision as to each of those statements being defamatory or not, truthful or not. So that's part of their job. It's a massive undertaking. So as they do that, let's do this. Let's look at some of the Johnny Depp testimony. This is a point at which بخوار أنا بير ما سدروس يكم هو الرابر أسأل درس نكرة أو عرضو وجس أو عرضو أو وجس أسدروس يكم أسخوار من دروس يكم مردم ده بحرك خريج أمرهم بالرسالة بمعناه يعني خواهم برام خوار ندروس كم ئێستا خواردەکەشتان پێڵم چۆن بیکەن بە قورئان شتێکتان پێڵم دەرەجەیەکەوە بابزان بەلێو بخورێ بەلێەوە ها ئەوە دیکەن ئەوەی لە داخلی و ماخلیە بڕۆ تەرتیبیکە ئەسێم ئەوە عەرز ئەگەر من نەمکرد حەقی قسەوە بێ ئێستا پەلەمەکەن با ئەوی نەبێنم پەلەمەکەن ئاکۆ ئەو سفرە سەفەریە بەر با ئەو سفرە سەفەریەم لە جوادانەوە ئەوە hatred. It seemed like pure hatred. Simulator. If I stayed, eventually I was sure that it was going to escalate into violence and. Panamaka. I was Joe tangi khshay safraka ya. Awa khshay safraka. Awa ta. Panamaka. Misheard in her frustration and in her rage and her anger, she would. والله لما والله بشيء هنا كنا جماعة. لما دوا. With a slap, it could begin with. لما والله في خوارنا كنا ويترحب تاعنا. It could begin with throwing a TV remote at. فلا مكان. لا في خوارنا بقربان. شو أخذنا؟ والله يكن. دي. باش. وديار دومي بيقو دبر يلا تعيتو مني شتي حازركم ناخوي لا ما كان ما ترتيبات انا بينهم my personal experiences which I gave to Miss Heard those things were those facts were used against me as weapons, especially when it came to my kids. So yeah, I did. There was no need for it. There was no need for it. Too many lines were crossed. You couldn't see the lines anymore. So, Johnny Depp's version of how things started to get a little rocky and maybe the bloom was off the rose. So, Ann Bremner, if I'm in the jury, the first thing I'm thinking maybe is, maybe this is not working out. And maybe you don't stick around for a number of years to see how bad it does get. They're already talking about throwing things. How do you think a jury reacts to what looks like a very codependent relationship, but somebody that just walks away in terms of leaving the room, but doesn't really walk away from the relationship? I think that they viewed it in the context of his history as a child. That's how he relates to things like that. I mean, I don't know how else. I don't know how else you accept that, because most people would walk away. But then again, with domestic violence cases, there's a cycle of violence, and a lot of victims just stay in and don't walk away. And we're taught that they don't need to walk away to be victims, and that's just part of the cycle if they stay. Yeah, I mean, it's sad, and we do see it again and again. It just, for those of us, as we observe this play out from in front of millions, you just start to scratch your head, like, could you see there was a problem here that you might want to extricate yourself from? Mark, one of the things I think is most interesting for this jury is the fact, number one, that it's 7 people. That's weird. We know it's 5 men, 2 women. And they have to decide unanimously. Now, in some jurisdictions, like California, where I'm most familiar, you might have a jury of 12. You only need 9 to come to a decision, a verdict in favor of a plaintiff.
بابا They لێرە gotta be unanimous either way. مام کوچی جارە چۆ خواردن شت بێنە خواردن دروستەکە خواردن دروستەکە بۆ بەیانی بۆ زەرفەکەی هاوڕێیان لە چاتا بنووسن پیرۆزە مامە کوچی دەژنت پیرۆز بێ پیرۆزێ مامە ڕۆژی لە دایکبوونی مامە بەیانی یەکی شەشەوەی تر جەژنی مناڵانەوە ئای بە وەڵای مامە خۆی تۆشە مامەرێکیان جەژن لێ پیرۆزێ مامەرە ڕاستەکەی بەخۆی تۆش هیسای بەریش سایبەرە بەزی من نییە ڕاست ناڵایی من نییە تۆە ئەوە دەست پێکەین بە قوربان مامە کوچی سیمەڵایتەر مام کوچی جان چۆنی مام کوچی سیمەڵایتەر کوچی مام کوچی پیرۆزە زۆر سپاس بەیانی یەکی شەشتە مامە کوچی چی بەیانی یەکی شەشتە پیرۆزە یعنی چی ڕۆژی جەژنی مناڵانە زۆر سپاس هاتم پیرۆز لە خۆشم بکەم با من ئەو کامێرەی بخەمە سەر تەرتیباتەکان بۆتە ئایسوان بەرەوەکان شتیە کوچی ئەی گەڵتە بەرەوازانم گاڵتەم بەرەمەکە ئابیانە شتێکم بەرێ دەستکێش ئەومان بەرێ نەوە نابە دەستکێشی شەویشەکەم بۆ بەس بۆی نەکەی لایڤەکەی لێن مامە کوچی خواردنی پێ دروستەکەم بە شەق ڕاستە سانە وانە بە قوربان مامە کوکە شێفە خۆشە بۆ دەمەڵ هەموو شتەوە داوامەکەن مامە کوچێتای پێ وڵی چ خواردن دروستەکەی وەسە بۆ سامەوەی دەسم هەر تۆزەین بێت تۆ جارێ لەحم لەحم لەحمی چی لەحم لەحم زۆرە زۆر نوعی هەیە کام لەحمە ئەو سۆی تۆفەشم بەرێ نەوەڵا تاو تاو لەم مینەیە چاکێکم ئەی مامە کوچی کەرەستەکانمان چین کەرەستەکانمان ێستا بێتانەڵی سۆی سۆسمان بەری مامۆسا سۆی سۆس زەیتی زەیتون ڕاستەڕێ چیتر مانەویست بیبەری ڕەش مامە کوچی بیبەر ڕەشی تیاێ بەهاراتی لەحم هینی هاڕاو سیری هاڕاو گۆراوە چیەکەی وا بکوکە هەر دەوە درۆ بەشت ئەڵە چیجا مامە کوچی کوچی ئادەی بزانم پێکاتەکان جەماعەت بابێنە سەر پێکاتەکان بەهارات تەرتیبات ئەمەیان خۆم نازانم چییە بەستەی ناکەم هەر بۆ جوانیە نامانە ئەی چۆن باز بۆ دیزاینە ئادەی مامە بەلەمەکە ئەوە بێت چیان بەرهێ ئەمەکە بام دەستکەشانە بکەمە بچێکم جێ بەلەمەکە مامە ئێستا یەک شتان فێرەکەم دەرەجەیەک کوکین چیکین سیمەڵایتەر بەلەمەکە بەلەمەکە ئێستا یەک شتان پێڵێ And that was how, our relationship kind of started to develop in that first year. So Amber Heard and her version of events really kind of signaled that something wasn't going quite right. Just looking at those two stories, anyone more or less believe مام کوچی ئەو خواردن با قوربان ڕێزی خۆ بگرێت گاودە خۆ بێت ئەوە چێ ڕێز ناگرموتەوە کەیف خۆت ئەو خوارەمەوە بۆ دروستکە مامە دەی وەسە بە قوربان بەلەمانە کاکە وەسە بە قوربان ئادی بزانین هەموو یەبینە تەواوە دەی وەسە مامە چۆن مامە بە ئەمانە بێرمام لەوە بۆی جوان دیار بەلایەوە یەک دەقە تا ئەی بینیە با فەیسکەمتان بۆ ئەوەکەم And when you have two professional actors taking the witness stand, I think they have a high suspicion that there might be some acting happening from that witness stand. Definitely some very important performances. شانية لحم مانية أما لحم إيش يكم لحم با فيس كام جوركين وسبا سكيتر ما سكيتر كاكي جان توب سكينو I think the Heard side was باقول because she had such extreme acts of abuse that she discussed and described
over and over and over again. It's like we know as trial lawyers, you don't take on a burden you don't need to. I mean, why was she so over the top when there wasn't commensurate evidence? There weren't tapes of any of those things. There weren't pictures of any of those things. A rape was a bottle. I mean, extreme abuse, this constant abuse. And she's taping him all the time. That in and of itself, I think, really took away from her credibility. It just didn't need to be presented that way, but it was. Yeah, and we also are left with this feeling that she photographed the weirdest things. And her injuries, alleged injuries, ماما miss out on some of لحمانية يا كم شجع بعد بخير بين بو مطبخ كوشي لحمانية لحم لا تنشف قرك ما لقلا لحم بقول بارو كما دروا الرئيس يخونك يا قول أخويا أوتي أقصانا بقول بان آخر إزارة ورا آخر زايتي آخر أسو كما دروا بو كما دروا أنا والله ده باشا بقول بان أبي الرئيس يشيل فقري أما يكشي معناه لحمك هيري بقول بان بيومتي الرئيس يخودك بي لحمك معناه ما توزي بس توشيتي أكل لحمي مسلج نبي خوشترا بس مسلج بري تو هاي بيجوا دري بيني بيجوا لحمة كمان ينين أو جوان لحم أما جوان مزبوط يكين يا كم جار أما بسويت يا إيرا يصور رقة تسم تزيب قرآن والله أنا نايكين جماعة فشل معنا ولا ما قبام شوري لي كينو بقربان لا شو هم شوري يا عادي كينو سيكونا بريما مكوكا حيا ما بريد يا تن صار خواردن دروسك يدير حيا خوبري زور رقة بقرآن وستويتي إيش يكام لحمي سلجاين يعني أما يكام شتا لحمي سلجاين يعني هو سلجاوية اگر شوري وبزو مزيش خوشة گۆشت قاویلی خواردنە بەلەمەکەن هاوڕێن ئەو لایڤە شێر مەکەن بۆ شێف و شتەکان با ئاوازە ئیشەکەی خۆیان نێنن بەلەمەکەن با نەیبینی بەلەمەکە با قوربان بەلەمەکە با ئەو گۆشتە لێکەینەوە لەو چەوری لێکەینەوە با قوربان ئەمە چەورەکەی مان لێ کردەوە لەبە ئەمە هەر دمەی خەتاوەکەوە دوای تووشی قڵیشانەی مۆسیقاتەکە سەرت خۆیان قاپمبەرێ بە ئەو چەوریانەی تێکەم ماوە کوچی ئەوچ گۆشتێکە گۆشتی بەراز ئەمە گۆشتی بەرخە بەرخ دەست خۆش ئەمە بۆ ئەم دی بەسەر ئەمە زۆر ئیزعاجە بم قاپتار پێ بن ئەو کێشەیەم هەیە دیارە با گۆشتەکە تەرتیب بکەین جەماعەت وەختی لۆقمە سەیاد دەکەین ئەو هینینێکین ئێستا خۆشیەکەین گۆشتەکە باشە چوو بێ خۆشترە بۆی جوانتر ببێ چونکە نایکوڵێنین هەر سووریەکەینەوە ماوە گوشی نازانم بۆ گاڵتەم لێویە نازانم بۆ با قوربان ئێستا شتێ دەرەچێ نییە لەو دیوە سوێ بێ بەدڵتا باشە بە قوربان باشە بە قوربان ها چی بوو دوو داقەی تراڵێ بە سوێتی تۆزە زۆریس ئاجیبە چونکە نیوەی بەستوێتی ها نیوە بەستووە جەماعەت زۆری زاجی بڕێ گۆشتی سەرجاوی نێنن باوکەمەش لەبەی پێوەیە بەستوێتی ئەڵی زۆر عیبە بۆ تۆ ئەو نیوە شەوە توی خەڵکەکەیتەوە ئەدەمەکە بە قوربان باو چەوریانە لێکەینەوە چۆری با لێکەینەوە بە قوربان ئەمە نایەوێت چۆرێکی با قوربان ئێستا حازرە بێ 5 دقەیتر ئەتوانین بیخۆی تێگەی
بەلێو من شتێکە پێڵم بەلێو بخورێ من شتێکتان پێڵم بەلێو بخورێ ئەها بە قوربان سێری ماما ئەها بە قوربان سوورە چێتەوە ئەی چۆن بەڵامەکە بە قوربان بەڵامەکە بە قوربان بەڵامەکە کوڕی جوان ئادێ چی بوو Continuing to recap Johnny Depp versus Amber Heard and the inverse there. I had a friend who used to work at HGTV and said that they used to do those shows down in the South and they would sell these beach houses, $300,000. The reason it was so popular and people loved wanting to go there or think they could get a home, you can't feel humidity when you're watching TV. Why do I mention that? Because it's kind of hot in the Northeast today. It's kind of hot in Fairfax, Virginia. And so when you see our correspondents looking in some tough conditions. Stacey, I'm not sure what kind of lead up into the mix here, but I understand being out in the heat, it can be challenging. So I appreciate your efforts there. How's it going? What's the latest? Thank you. Yeah, I knew you were going somewhere. شورية ليكي نو. بس سويتي زور إزعاج. ها. أما شوري ليكي نو بقربان. بوي بوشتي شيء نرمى خوش ما تسويه. شو كدوي شوري كزور جرا بيته ولا كاتينا. سور كرنا ويا. نبينا منه. جرا كاتو. We've hardly seen any fans outside today, a couple here and there, but I think the consensus for most of them is if they want to be here for the verdict, they're going to stay somewhere close by, whether in a Starbucks or a deli, or if they live nearby, and when we get word of a verdict, that's when they'll hightail it over here because it's just so hot outside here today. Yeah, we now are mark in deliberations between Friday and today, and so far all we've heard from the jury is the one question they had earlier a couple of hours ago, and that had to do with a statement. Their question essentially was, when considering whether a statement is false, did they consider just the headline of the op-ed, which is, I spoke up against sexual violence and faced our culture's wrath? قربان دەنگدانێ دروست بە ناو چاتەکەی تۆیە سەرەیان دیە چی؟ سەرەیان دیە سەرەیان دیار ئەستۆری بڵێ دی ئاساییە تۆزێ یەکەم جارە و جارەتان ئەخلاقتان جوان کەن باردووتان نەکەمە دەرەوە ئەمە یەک با قوربان باشە یەگە نەردووتان نەوانزانی جەماعەت هاتینەوە مۆزوع لەحمەکە هێنی کوێمانێ بابای شەماڵ خێ بکە بەسەریا ئاوا خێ بکە بەسەریا بە زۆر نا چونکە سۆی سۆس ئەمەمانەیە هەر بەجددی ئەمە زۆر خۆشە ئەمە لە کوردستان لە هەموو شوێنە هەیە لە کوردستانیش هەیە هەر کە چیتە مارکێتەکە لەوانەیە لە هەموو مارکێت نازانم بەخوارە ئەو مارکێتەیە نەبەس بڕۆ ئەو مارکێتانیش ئینگلیزیان هەیە تەکید بەیانە لەوانش لە هەموو مارکێتەکان هەبێ چونکە ئێستا هەموو شتێ هەیە لە کوردستانیش سۆی سۆسیەکەین بەسەر ئاوا باشە بەس خۆی زۆر تێمەکە چونکە ئەمە خۆی ئەمە ئەبزانم سۆی سۆسەکەم زۆرە ئێستا پێتەوەم زۆریان زۆر نییە بەس بەستێتیەوە ناچێتە ناو گۆشتەکەەوە زۆر کێشەش نییە زۆر بێت چونکە من خۆم دوایی لە کاتی سوورکردنەوەی هی تریتیەکەم و کاتەکەم تریتێکە بیبەری ڕەش بەس ماوە کوچی تازە شتێکت دووست هەموو شتێ هەیە لە کوردستانە هابوو ڕاست ناکە هەموو شتێ نییە تۆی لێنی ماوە کوچی بیری تۆکەین گەڕێەوە تکایە ماوە کوچی تۆ توارتان جوانکەن و دواتان باردوتان نەکەمە دەرەوە بەهاراتی لەحم ئەوەمان بیر نەچێت چونکە لەحمەکەین پێسان بەهاراتی لەحمیشە تۆ توانای بەهاراتی کەمتر تێکی من هیواتم بەهاراتە توانین لە بەهاراتەکان کەمتری تێکەی بەڵام مامە کوشی حەزی زۆر لە بەهاراتە هینی چی پێڵێن دەی کورە ئەوەی بۆ نییە مەرە ناوی چییە؟
بارات چی؟ دەی گۆرە نا پیاز نا ئەوەی تر سیر سی لەسەر دەمەم سیر بەهاراتی سیرەکەی بەسەریا نەک بەهاراتی سیری هاڕاو لێم تێک بەهاراتی سیر تاو ئەمە نەمانەیە بە قوربان اینجا ئاوا وەکو هەنجیر هەنجیرتان خواردووە هەنجیر لاقی نییە بە مۆزۆ ئەوە بە زیێڵە قەینە جا ئەمە تۆزێ بەستوێتی ئەوە جوان ناچێتە ناویەوە ئاوا جوان بیشێرە مەساجێکی چاوری بۆ بکە بۆ خواردنەکە چەندی تر دەنگدانەکە بێ تاوەکو وەڵی نازانم تۆزێکی تر لەوانەیە ئیتر نینکە بەڵی خۆیانە پەلەمەکە خۆش خوا ئاگادارە بێ بە دەنووکی کەو بەلەمەکەن مامە نەخۆشە هەر لە ئێستەوە حەزەکەی بیخۆی حەزەکەی ئەڵی چی کورە با پلێ هەڵە وەرەوە بۆ تامیدا دێتەیە ڕێگە و خاوە بابزانین خۆت و شانسە ئەمە ئەو جوان جوان بەزەوە تۆزێ بەسوێتی یان ناڵێم ئەساوە ڕقاها تۆزێ بیکاتەوە بە تازەی نیەکەم هەر ئەیکەمە تاوەکەەوە بە زۆر زۆر بەقێەوە خۆش نابێ نەرمتر بێت چونکە جوان ئەزانین کە خواردن دروستەکەی بۆ زووتر شتەکان دەرناکرد وەڵام نەمەزانین خواردن دروستەکەم برچیم بوو ێستا زۆر وام زین گۆشتەکە لە سەلاجەکەی ئادام نابوو نەخست بوو تازە کڕی بووم لە فرێزەرەکە دام نابوو سەرکار ئەمە لای منە پێینی کرد قسە بووە فرێزەرەکەەوە ئەمە دایانی ئیتر ئەشتانی داێنی یەکسەری خێتە تاوەکەەوە ئەشتانی داینی تۆزێ خۆشترەوێ وا قوربان ئیتر ئەمە چییە ئیتر خواردن نازانین و خواردن نەزانن ئەوە ئیزانن ئەوەی وتی خواردنم نایزانێ ئەوە ئیزانێ وا قوربان بینی چۆن هەڵی بژی هەموو سۆی سۆسەکەی هەڵمژی ها هەموو سۆی سۆسەکەی هەڵمژی گۆشتەکە ئەوە سۆی سۆسەکەی تۆزێ ماوەتەوە هەموو سۆس و تەرتیباتەکەی هەڵمژی بە بای شەماڵ بای شەماڵیان بای سروێ ئەویان بیزەبت نازانم بەس هەمووی هەڵمژی زەیتی زەیتونم تێ کرد تێم کردووە گۆرەشتم لێیاوە قوربان بزانە چیم دروست کردووە بە نایەت ئەحمە شەماڵ نایەنی گۆشت دروستەکەی با قوربان گۆشتە باجددی جەماعە زۆر خۆشە بە قورئان ئەوە بکەن قەت قیمەتی تاوا نابێ ئێستا ئینەکەشتان شانێم تەرتیباتەکە سەرە سەرە تاوای تەرتیب بکە سوبە خۆش بوو چی خۆش ئەوڵێ خوارد خواردەکەی خۆش و بەس ئارەوەڵا پیاز و ئینیشم بەرێ پیاز و بیبەر پیاو نییە بە برنجی بڵین بڵێ ناخۆشە هەردووتانەکەمە دەرەوە بەلاقا ناوەڵا مام کوچی بەدەر لە ئیشی چێسێنەری شتیوە دانەی هاتووە سەرسامی ڕیشی تۆ بووە زۆر خۆزی زۆری پێوە یاخر ڕیشم ئەڵەی چیمەنە نیوەی ئەڵەی چیمەنە what I'd seen and experienced, I knew exactly how to when my girl یەک قاپی تریشم بۆ بێنە بە ئەوی نانەی تێکەم which was to do the opposite of what they did, of what Betty Sue did. Never raise your voice in front of the children, never
screaming out the word no to them. I never wanted to tell my kids no. I wanted to tell them that I wanted to show them that there were options. You don't have to stick the coat hanger in the electrical socket. You know, saying no is an abrupt thing, but to talk to them and say, if you understand the repercussions of something, then you won't go there. So maybe think about this as opposed to this. Give this some thought, you know. But that will clearly, that could kill you. Johnny Depp giving us a sense of his background and what he dealt with and maybe helped him with his own kids. Mark Weaver, how do you think this plays with the jury? Does it yet we don't know yet what's to come, but what do you think? Probably. Well, my first point would be if I were the judge, I would have likely sustained an objection based on relevance to that. This is a defamation trial, but that's okay. They didn't make it. Judges typically will not sustain objections unless they're made. But I think it does certainly humanizes him to the jury. That's fine. What was interesting is Amber Heard's lawyers in their closing tried to use Johnny Depp's definition of abuse, which he talked about what happened in his life with his mother, and tried to use that definition for what happened with him and Amber. There's been a sleight of hand there. Domestic violence is a crime, and we have a definition for it in state laws, but emotional abuse, mental abuse, nearly every married couple could claim that they have had mental abuse. يا جماعة بيازكشي بو ترتيبكين So there was a bit of a sleight of hand. يا ستشي ما نيس صوي صوص that all they were showing was that there was abuse بيبري راس when the op-ed was really about domestic violence, which is a cognizable, recognizable crime. Yeah, what's very interesting is when we look at the special verdict form, we can tear into this in greater detail. But of the three statements, one is that headline that specifically references violence. The other two, not so much. The other two. طاو هرب جدي جماعة طاو هرون أوا وقت قولت كن بخوا زور زوا بيا وانا ببلي إيكولن مو بس أوا بتنكي ترتيبي جي. Let's take a quick break here, guys. Stay where you are. We'll come back with more as the Depp Heard jury continues to deliberate, pushing into the طاو بخوا هرون او پیازو بیبرەکە بەجیا سووری کەرەوە ئەشتوین قارچکی لەگە بەخۆ قارچک زۆر خۆشەگە لەگەڵای بیکە بەس قارچەکە بەجیا بکەیان لەگەڵ پیازوینەکە سووری کەرەوە داینێ اینجا دوای ئەو گۆشتەکە سوور کەرەوە کە ئەم بوو تقریبان تێکە سەر ناتوانم کاملەکەتان بۆ خۆم ئاویە ساڕۆم چەلوبیەکە تەرتیبەکەم و پیشانتانێمەوە ئەخیرەکەی مەرحەلەیەکی بە زۆر خێرا بێ یعنی بەنی سەعات تەرتیبەکەی ئەمە تاو گۆشتەکە هەر ئەوەنە ئەنا ئاخرێ تاوەکو ئەش بێ گۆشتەکە تۆزێ بێ سەری بنیتەوە بۆی تۆزێ نەرمتر بێتەوە تاو هەرەوەنەیە ئەو گۆشتەکە جارێ دایانم بۆی تۆزێ ئادەی بزانام هەمووی کردوێتیەوە هەرەوەڵا کردوێتیەوە بۆی تامی خۆشتر بێت جوان تامەکە وەرگێ مو تامەکە وەرگێ بە دەنوکی کەوەوە ئەمە دەنوکی کەوە ئەمە گۆشتی پێ ناڵێ ئەمە پیاڵە دەنوکی کەو ئەلەمەکە مامانە دێرەراوە سەیرەوە مەیدان جەماعەت دوو دەقەی تریشەوەیەتەوە مەیدان ترسم بڕۆم و دەستێ بکە هەرۆڵا یەکسە تەلەفۆنێک بۆ بکە ئەگە دەستی بێگر دەتەقەم پێچێت تاوەکەوە سەریەنێمەوە ئەیخەمە تاوەکەوە سینەوە بە مەرحەلەکەی تر پەلەمەکەن ئێستا مەرحەلەکەی تر دەست پێکا جەماعەت مەرحەلەی دوایەوە مەرحەلەی دوایەوە ئێمە ئەم جارە لایڤەکەینەوە ئەم جارە لایڤەکەینەوە این دروستەکەین خواردن ئێستا ئێمە وڵاتان جەماعەت ئێستا یینەوە لای جەماوەر ئابڕۆین
you want to synchronize your watches, the jury deliberations just hit 8 hours. And of course, anything new in that room or in that courthouse, and we will take you in there to see what they're up to. A question earlier today reflected on the verdict form. Might be some foreshadowing of issues they're dealing with. So you also know that there is a counterclaim in this case. Amber Heard brought that against Johnny Depp. And the core facts in that relate to statements made or attributed to Johnny Depp that called her a hoaxer, basically, that she's written this article and that has got him excited because those things didn't happen. But because he called her a hoaxer, or his people called her a hoaxer, that caused her damage. That's the parameter for that. Let's listen to some of her testimony as she talks about the aftermath of the Adam Waldman, that's the Depp attorney, some of those statements. Let's watch. What in fact did you do that night? I cleaned up. I protected Johnny. I refused to cooperate with the police, like so many other people do. I tried really hard to keep it private even after that, even when I was committed to filing for a divorce. I tried to protect Johnny. I tried to protect the history of what we had. I tried to protect him. And did the opposite. And I didn't even have a lawyer. I didn't call my publicist. I called my contract attorney to get me another lawyer who could give me advice on how to protect Johnny. Every bit of this was to protect Johnny and to protect the secret that I had fought really hard to keep for nearly 5 years, which was that behind closed doors, things were not what it looked like. Amber, I'm going to ask you to describe to this jury the emotional impact on you of these three statements that we have talked about, these three counterclaim statements. Please describe how this has impacted you. These statements are used over and over and over and over again online to reverberate, re-echo, and re-energize. Objection, Your Honor. This is not responsive. Lack of foundation. And hearsay. She gets to give her consent for it. Well, the question was your emotional impact of these statements. Okay. The impact it has on me is every time I look at it, which is every day. I am set back. I have to relive it. I have to have my worst, most painful things I've ever gone through, painful memories I've ever had, the things I've narrowly survived at times, embarrassing, intimate details that I never wanted to be known, never wanted to be public ever, and to have them used every single day to call me a liar. I have to relive this every single day that I have to address those claims. Over and over again, the most intimate, embarrassing, deeply humiliating and personal things that I've survived are used against me every day, over and over again. It's torture. I'm in so much pain emotionally. I just wanted him to leave me alone. I wanted to move on with my life. And he won't let me. By making statements like this, he won't let me. I have to be here today. I have to be reliving it every single time. He, with these statements, with these leaks, these comments, once again, makes me have to speak to the most horrifying things I have lived through. It's torture. It's torturous. Why don't you have to do that? جيبوا جماعة. وش يلا؟ ساقة. I want to move on. I want to move on. I want Johnny to move on too. دروا كاو ساقطة شيء. براي فينا كن. So that was really the most powerful testimony that Amber Heard left this jury with. Ann Brenner, she's an attorney in Seattle, a trial attorney. She's seen witnesses come and go. How would you rank this witness and her performance? سر وتاوي ليك. Well, I mean, in her second go around, I'd rate her. يا كيف شو بتقول؟ I mean, she was believable in the angst she was going through. I mean,
think of this is like something like so far out there that you're a victim, you're an alleged victim in a sexual assault case or abuse case, you know, whether it's your family or a stranger, and you become about you. Everyone thinks you're a liar. Everyone like says horrible things to you. I mean, think about her life. You really heard that right there. I mean, she really stepped up in that last piece, I think, and told the jury, you know, what's really happening to her. One other thing, Michael, I thought it was a mistake for her team to go into all of the internet rankings and numbers that showed hoax or, you know, whatever else. Because then the jury knew that everyone hates her on the internet. But then, you know, cat's out of the bag so that she can come in the second piece in her testimony and reiterate, you know, how terrible it's been. But had they not put that in, I'm not sure if I would have had her go as far as she did in the second piece. But she did a good job. Yeah, that is very interesting, and you know, as we know now, the internet and the social media factor plays a role in any case, and maybe more so in a case where defamation's involved. Mark Weaver, what's your best guess on where this jury goes based on the question we've already seen, which really to me could open up a can of worms with the three statements in the special verdict form. They came back with a question about the first one, which references specifically physical violence. Where does that take this jury? What's your best guess? The more jury trials I prosecute, the less willing I am to guess how a jury is going to come out. As a young litigator, boy, I had lots of opinions about what jurors were going to do. The more cases I have, the less willing I'm to do that. I will say this, and the viewers might find this interesting. There was almost certainly a strategy in this counterclaim. Because if it had simply been a plaintiff's case against Amber Heard and she had to defend it, that's one case. But for her to bring another case, twice the amount, $100 million, right? For her to bring her own counterclaim, raise the jury might in fact say, you know what, both of you lose. Go away. آخر طبعكو هو لك تكلا جا من هو لك كي هنا مدانا. By bringing that $100 million كيس هنا كم دانا على طول استكمل أنا هاي الصوتية. Suing me for $50 million? Oh yeah, I'm suing you for $100 million. It does smack of you know, just kind of a statement being made without any foundation. Hey, I'm gonna have to thank and excuse both of you. Mark Weaver, thank you so much. He's in the boroughs, and Bremner in Seattle. Of course, you got Space Needle, you've got the Underground Tour, you got Pikes Market, you got Ann Bremner. You go to Seattle, those are the wonders of Seattle. Thank you so much, guys. We'll see you next time. Next time. Okay, guys, we'll take a quick break here. Come back. Obviously, the clock's still ticking on the jury deliberations. Past 8 hours now. Thank you very much. We have a lot to talk about. They've been at it for 6 weeks. Right back to Law and Crime and the Depp trial right after this. چیه بوو زنی 4 دقیقه چیه ئەمە چیە 4 دقیقه سێمە باهڵی گوێڕینەوە معال
چی بوو جەمع دەرناوە 2 دقیقە تەواو نەبوو 4 دقیقە بوو یانی جارە 2 دقیقەوە زانین چییە بێت بەلەمەکە نەسەنە چی ئەوە چی بوو ێستا نەتیجەیەکتان پێڵێن بەلەمەکە ئەو قسمەتە سەری بە ئاگرێکی تۆزێک کەس بۆی بێمەوە ئێرە لێ دەنگە چی بوو ناوکم کەوە سەرکار قاپەکانی دەکا سەرکارم لایە بزانەوە سەڵتانە بۆ نازانم تە شەقەی هاتووە هیچ نەبوو گرمەیە بوو مامەکوکە هێدا تاو ببورم بۆ گرمەکە مایکەکەم بوو نانا مایکەکەەوە نەبوو ئەبزەمەر لای سەرکارەوە نه بە سەڵتە بەرەوە چووکە خەریکی ئەوشتانێت مای گوشتەکەەوە نەبووە ئەڵێ کوکە بۆ ڤڵۆگ ناکە یان باڵێنەوە کارێکی وەڵی بڵێم چی حەزم زۆر لە ڤڵۆگ نیە هەر وەڵاتەوە حەزم زۆر لە ڤڵۆگ نییە بۆیە ماژە ڕازام ستیتمنتەکان هەر باسی نەکاتەوە هیچ نییە Or does it pertain to the content of the statement, everything written in the op-ed? So I think the confusion came in this particular one because the statement in question is the title of the op-ed. So I think they're just confused as whether it's the whole op-ed or just the title is the statement. And it's clear that the title is the statement. So I was going to answer to say the title is the statement in question for number 3. Does that seem appropriate to everybody? So, is that enlightening? Is it more confusing? Good afternoon, everybody. Welcome to the afternoon session. I'm Michael Bryant. That's the jury so far today. هاكا إذا كهاو بس كمان شو ترتيبي كان. لايف تانا خمو تامان داخلته يعني. لايف كتانا خمو تاوكو أمانية كان. We're going to get into questions 2 and 3 because it seems to me if they can't get a grip on والله بزام. 2 and 3 ain't going to be. إجازة ده خمو بس أنت طالما ده نخمو جماعة هذا. الله تعالى بيجا. That is the subject of the alleged defamation. So, very fascinating. It is so interesting the way the mind of the jury members continues to work. So, we have more insight into what's happening on the ground in Fairfax, Virginia. Stacey Delacat is there. She joins us live. Stacey, let's see, it's 4 o'clock East Coast. It's never going to get there today. بخوان دانشتون مدیاریو. I think the summer ولا ما كان السيما. I'm starting to feel we're getting into late afternoon. Maybe we're going to get a little cool down soon. I don't know. It's still sweltering out here. We're still sitting here in suspense waiting to hear what's going to happen. To your point about that question, yeah, I tend to agree with you. You know, that's the question on the first page of the special verdict form for Depp's case. And then there are 2 more statements that they have to go through to determine not just has Depp proven the elements of defamation, but was there, you know, actual malice behind the statements. So we'll see whether anything's going to happen today. I mean, the jury was back at 9 a.m. this morning. At this point, in total, we're stretching to almost 8 hours of deliberations. They had a short lunch break. By the way, a little bit of a news flash from our own Anjanette Levy. Apparently, for those who are wondering, the judge is not ordering lunch for the jurors. They are responsible for their own lunches. Some have brought lunch.
Some have ordered box lunches. So in case you were wondering, and I bring it up because the judge has said last Friday, look, I don't order dinner. So when the jurors feel like it's time to wrap it up for the day and head home for dinner, that's when we're going to call it for the day. And that was almost at 5:30 on Friday. So perhaps it'll be around the same time today if they don't come to any kind of resolution. I also want to clarify one other point, Michael, which is that I've been saying, we're going to get an hour's notice when the verdict comes in, and that will give time for not just all of the legal teams, but potentially the defendants themselves, whether they're here or not, to get here, certainly any fans or looky-loos, as they say. But actually, our executive producer extraordinaire, Kathy Russin, clarified that the judge has said when the jury reaches a verdict, she will then have it read at the top of the next hour. So in other words, let's say a verdict comes in at 4:30. According to those rules, well, it would be read at 6. Or if it came in at 4:45, at 6. If it comes in earlier in the hour, I suppose she's going to wait till the top of the next hour as well. And that's, again, to give everyone who needs to be here time to get to the courthouse. Well, that's perfectly unclear, and it was definitely not the impression given when we were first told what the rules were going to be. So that's a whole different animal. You could have 10 minutes notice then by that bizarre thinking. And I have to say, I'm outraged that there's no lunch paid for. I mean, come on. Anybody's going to try and get out of jury duty here. You can't even get a free lunch. Right, exactly. If that's not a reason to wrap things up, what is? But a little surprising, but in all seriousness, the jurors do still probably have a lot to go through. And so it remains anyone's guess, but based on the fact that earlier today they were on question 1 still, we'll wait and see whether we get anything today before they call it for dinner. Okay, boy, the jury brown bagging it. That is outrageous. Yeah. Okay, thank you, Stacey. Appreciate it. And obviously, if something's going on down there, you got your finger on the pulse, and you will reach out to us, and we will throw you on immediately. Okay, thanks again. Appreciate it. So, this special verdict form is so important. I really want to get into it with my guests. But before we do that, let's get into something case as we've continued to relive it over the last few days. All the audio has been presented. So, once again, this is clearly one of my favorite pieces of video. Everything from the Richard Petty outfit that Johnny Depp is wearing to what appears to have been going on. Give me a little foreshadowing here. Johnny Depp at one point says, did anything happen to you? I don't think so. So something happened to him. Somebody made him mad. That led to the cabinet slamming. But was Amber Heard trying to just take advantage of that moment? ماما كوكتي روكلي والله بس سيرفريكي خوش كريتو سيرفرها بس بخوران كاس بكاز نية زور ناخوشة هلو كان بجيرو كاس بكاز نية كاس هيج روليتي عنية هيج روليتي عنية هيج أو فيديوكي كأمبر هيرد ديني كدبو جوني ديب أوزام ليا باري دورانوا باري زور شتيكي واي زرر كدوا أم شو تصويري كدوها لي خوسوتو تصويري كا جاوي بريوة كالأخير أخوي بيكاني يا كم جاوي درخصو بحساب جوني ديب هلا سيل أخو كابريا شي توريا ولا خوي بيهي شو كارينا به كارو سريع وياك عكسي كارو وياك تيكي بوطا أي بينه صوتك هنا موجود We were not even fighting this morning. All I did was say sorry. Did something happen to you this morning? I don't think so. No, that's the thing. You want to see crazy? I'll give you crazy. What's crazy? Oh, you're crazy. You're crazy. Have you drank this whole thing this morning? Oh, you got this guy. Oh, really? Yes. Really? لينا بس موبايلك فريها وطاو هذا يلبسه بيكن أو بشيء دواي أمريكا تكردوا أمبر هيد بس هذا يلبسه بيكن يعني ديار الآن قصواي كردوا West Hollywood on Sweetser Avenue, correct? That's correct. And that's you in the video, Mr. Depp, right? That's correct, sir. And you would agree that you were violent in that clip, correct? Clearly I was having a bad
time. I don't know what it was with regard to completely at this point, since I don't know the date, but being illegally recorded by your chosen other is, well, it's quite fitting with the rest of the photographs and tape recordings she made. So I thought what was most interesting is that she tried to hide it from me, and then that she laughed and smiled at the end. I thought that was the most interesting part myself. But so yes, I did assault a couple of cabinets, but I did not touch Miss Heard. And as you can see, I think, no. And you may have been drunk in that video, correct? There's a possibility of that, yes, sir. You poured yourself a mega pint of red wine, correct? A mega pint? Yeah. I poured myself a large glass of wine. Right. I thought it necessary. Right. Okay, so 16 ounces in a pint, mega pint, unclear at this point. I want to talk about this special verdict form because it gets back to not only the question from the jury earlier today, but also some potentially conflicting results, which might be kind of interesting. Luckily, to talk about this, I have Mitra Hurian here. She is an entertainment lawyer in Beverly Hills. And Jeff Lax is here. He's a law professor in the New York area. Thank you both for being here. I appreciate that. I want to talk about, and I'll go over the first three questions here just briefly because I think it's key in light of the jury's question. Their concern was with question number one, which says, in relating to the headline, I spoke up against sexual violence and faced our culture's wrath. That has to change. That's the headline. That's the statement in the first page of the special verdict form. Okay, keep in mind, sexual violence. I spoke up against sexual violence. The second question relates to this statement. 2 years ago, I became a public figure representing domestic abuse and felt the full force of our culture's wrath for women who speak out. Domestic abuse. So we go from violence, more generic abuse. And then the third one is, I had the rare... یەکەم جار پیاز و ئینەکەی تێکە بیبەرەکە سووری کەرەوە تانێ خۆ حەزەکە سووریکەیتەوە ئەوانە من ئەوەنە ڕنگشتەکەی تۆزێ زیاتر حەزەکەم سوور بێتەوە زیاتر دوایەوە دەریکە گۆشتەکەی تێکە چارەکێ سەری بنێرەوە لاوەڵەوە دوای سەرەکەی کەرەوە اینجا ئینەکەی تێکە بکە ئاوەتە Sure, and you know the jury warns that if they say yes to one of those, they move on to the damages portion. So it is absolutely true that it could be yes to بابای شمال أخريوا بابای شمال still defamation. بابای شمال لقمة صيادي بيالنا لقمة صياد. The first question as to whether or not, Jeff, it is something they need to look at, you know, as a separate statement versus in the context of the whole. بروخوتي بومريش عين شد ليدا. Maybe the whole ball game on the Johnny Depp side. من مريش خورم زیاتر وەک دەکۆشت نەبەرەوە بە مریشەکە سۆی سۆ زۆر خۆش دەرەچێت ئەگەر بیکەن. But yeah, definitely that question seems to favor Mr. Depp, because it seems like the jury's asking, do we have to prove that the whole thing is false, the whole article, or just that isolated statement about physical abuse? But like you said, the second question is still the general abuse allegation, with regard to whether that is true or false. That could be, and you just showed verbal abuse. I mean, that is clearly verbal abuse. So I don't think he's out of the woods on any of this, but certainly not on the second one, which is not sexual violence. Yeah, I think I agree. And I think that it's the first one or it's none of them, really. I think there's some level of abuse going both ways. Okay, so let's listen to some of Depp's cross-examination from Mr. Rottenborn. And this relates to those really bad texts that were out there. Let's watch. And when it says that's what Wally Zeka you as correct? Yes, you refer to her as Slim, right? Yes, that's correct. And so you text her rears, tears, beers, shears, sapphires, leers, jeers, queers, hears, Mouseketeers, ears,
I can go all night, DJ Maxi Pad, the old vintage you went for, dumb. Did I read that right? I was signing off as dumb. And then below that, you write, don't call me again and do not expect anything from me. آخره جونی دپ کجنی یا بین. You really did. Let's go to the next page, please. Eat salad سری که چون with خوی your equine چون خوی فقید کردو ام بهرد بحثا ما زور پینا خوشه. Have a great shoot. You sicken. واسه ایده مچایبن. Leave me be, Officer Squarehead. Your display of guilt and matronliness as a lesbian camp counselor was plenty. Your future is on display. Best of luck. Best if luck. Thank you for the correction. Best if luck. You're welcome. And thanks for the tunes. Bye, JD. Don't call again. I will begin to feel embarrassed for you. Go away, coach. Hup. Done. Did I read that right? No. Go away, coach. Done. Hup. Done. Thank you. Otherwise, did I read that right? وكنت تعليق لي يا تو. You agree that referring to Amber as a lesbian camp counselor is a highly offensive reference to make, correct? What's the date here? 2013. It wasn't as considered as egregious. There was a bit more. There was a bit more understanding about terms. Amber also called herself a lesbian camp counselor many times. So, I don't think I'm the first to say that. You'd agree that there's nothing appropriate about referring to your girlfriend or fiance as that in those disparaging terms in that text, correct? Objection compound. All right, sustained compound. You'd agree that you meant the terms in your text as an insult because you didn't like the fact that she was disapproving of your alcohol and drug habits. Objection right? compound. It's dramatic as hell. آخر. There was nothing. زور dramatic. Johnny Depp عموزاته كوكو Well, if nothing else, you get the sense that Johnny Depp is quite the writer. You know, I don't know how much of that's driven by substances or creative imagination, but it had to be an interesting relationship on that level alone. Jeff Lax, when you're hearing these texts, and these weren't, by far, these were not the worst of the texts that were back and forth between these folks. What's your takeaway? Is this just a guy being annoyed, playful, evil? Where does it fall? You know, Michael, there's a show on TV that my wife and I are binging on together called Maid, and it's about this woman who is made by her husband, who basically throws her out of the house, doesn't touch her, but punches a wall near her, very similar to what Johnny Depp does. She ends up at an abuse facility, and she says, I'm not abused, and the worker there says to her, he punched a wall right next to your face, right? He was screaming at you the whole time, right? And she said the next time it may not be just words. This is physical violence that tends to lead to, verbal violence, and physical object violence tends to lead to violence against the women in many cases. And so that kind of abuse, the verbal abuse, has to be taken very seriously. And I think the jury will, based on their question, you see they're separating it. And I think they are taking it seriously. And so I don't think a lot of people think this has gone well for Johnny Depp. I always thought this was a real problem for him because you hear him being abusive. And we know that he has certainly abused inanimate objects plenty. And so to make the leap you mentioned, probably not a huge leap. The real question becomes for this jury, is there enough evidence and corroborative evidence to support Amber Heard's testimony of some sort of physical violence? Let's take a break, guys. Stay where you are. When we come back, we'll have more from the Depp-Heard testimony as it unfolded over the last 6 weeks. The jury into the 8+ hour. لا جوني بدور إنه وقت جمله غرامات. وابزان صمليون. Whether it will continue غلطنا. into tomorrow شو or if they're making كاونتر سويكر دوتو بس صمليون يتنازع متر. bang this out tonight. We'll see. Stay where you are. Coming right back. أقدر بيباتو عم بريت همو بارك ورقري. شون يلو نازم. سيمو جماعة بقى قابوش تلعبهم
So we continue in verdict watch here at the Law and Crime Network. The jury now at about 8.5 hours looking into the fate of Johnny Depp versus Amber Heard and her counterclaim against Johnny Depp. We did see just a bit ago some of Johnny Depp's cross-examination, right? So let's take a look at Amber Heard. How did she do? You know, Camille Vasquez has been quite the star of the Depp team. Let's see how she started off her cross-examination of Amber Heard. Mr. Depp hasn't looked at you once this entire trial, has he? Not that I've noticed, no. You've looked at him, though, many times, haven't you? Yes, I have. You know exactly why Mr. Depp won't look back at you, don't you? I do. He promised you you would never see his eyes again. Isn't that true? I don't recall if he said that. One of the last times you ever saw Mr. Depp was when you met him in San Francisco in July of 2016, right? That was the second to last time I saw him, yes. And this was after you had publicly accused him of domestic violence. I got my restraining order before that, yes. And this is after you had obtained the domestic violence restraining order against him. That's correct. I don't understand. That's what you want. No. Oh, no, a hug will save it all. All this, everything we just... I just wanted to touch you. Really? After all this you just said? I just wanted to give you a hug. Use me up, you want to touch me? Please stop me. Please stop. Please, I just wanted to hug you and say bye. I didn't want to take it back. We did that last night. It's fine. That was good enough. No, because I'm nothing to you, and I will always be nothing to you. Calm. You're not my friend. لا استني طاو استنى ما هو هفته بيشو بو لا يبقى ناس You will not see my eyes again. That's you and Mr. Depp in that recording. That is. And this is from when you and Mr. Depp met in San Francisco in July of 2016, أما right? بيشتري أوي هفتة لما بيشبو تو هفتة لما بيشبو كنا لما بيشبو ريكوردينغ كي أور لو ريكوردنا أمبر هيرد هذا بليز بجمع يلا أمبر جوين دي بالله بتاخد ولا مزايا. And he tells you will not see my eyes again, doesn't he? Yes, he does in that recording. And he kept that promise, hasn't he? As far as I know, he cannot look at me. He won't look at Johnny you. Depp بوتي خوم سيدنا كمان. He can't. أما he can't. We're not supposed to be hearing all this stuff. You know, أما لا تواني. سير كردن تواني كان يا ولا جوني لبرشاوي كتو هذا وكشته بيزي كاتو. كتولي هاتو برامج. It's creepy. It's kind of haunting. كذا ثاني هاتو برامج. شيء بجدي. You know, these are very. يعني هربي زيشنا سيدي. وإذا قيبة تواني نوني. خوح زاجي سيدي. إذا تواني سيدي سيكرني زور أتيادي. يشكر رخلي بزور بعسانية تواني سيدي. سيكرني زور أتيادي. It's uncomfortable. سيش قرزني. I don't know how jury members feel about this, but now they've got to wrestle with. لبرشاي كتو ها بيزي شنا سيدي كاو أوي. How tough is that? ورك أوي. بيزي نا سيدي كا. Yeah, I think, you know, they're probably feeling all the things that we're feeling, but they've been sitting in their seats for now. So I imagine that so much of it is uncomfortable, and that much more uncomfortable being in the room with these two people who, as they have to hear themselves in not their finest moments and sort of tension that must be in that courtroom as a result of that. So I agree more than we ever need to hear couple ever people say that they're not proud of, and it's really unfortunate that it's all being أنا زمان فريش بومو خواردني خوم خواردوا. تا آخر يقول لي بومو. هذا دي سبب ديال داني شيء توا. Is it really just as simple as, I believe her, I believe him? I think the hardest part is damages, because they may find technically that there was defamation, but he doesn't deserve anything. So it wouldn't shock me if he actually wins the lawsuit. GTA Zombiaka. That would not shock me. Yeah. So I think the damages really are there, because he's not a character here. And I don't think he's. توش بيزنا سيدي ملكي. سيزوان. على 5 مويا. نايتشيا. To just tell his G Life.
think he'd be satisfied with $1, maybe less. G-Life Zombie. Let's take a break, guys. Stay right where you are. Some good stuff. I appreciate the analysis. We're going to continue to watch this case unfold as we are in verdict watch, pushing 9 hours now. So, Johnny Depp, Amber Heard, who will emerge victorious? We'll be right back. ئارە بۆر لایڤم موڤم کردووی جۆ لێمە ئارە تااقەتی لۆردەیە ناوەڵا ئەیلی کارم وەڵا سعیم هەیە تۆزیکی کارم دە باشێ ئەڵا دەی جارە مادەم ساوەیە ئەڵە بای بای دەی تەلەبەی هەندەسە نەبووایە هەندەسەی جانی دەرچوە لە مەماریە مەجاری نییە سەری خۆشی بخرێنێ یەیتە زۆمبی کوڕی جوان چی لایڤی هەر ناوەڵا لەوەن ڤێین لۆردام نایە لەوەن جوانی لۆردای کە تاوا بووی با منیش بم ئەگەریم بوو تۆ دوترێ چاکە ئێستا چاکەکەم ئەو لام کەرەوە نەزانە بۆم چ باش لەگەڵ چاوەن جوانەکەی باخۆڵان زۆر جوانی ئاخر کوڕی جوان ئەی دوایەوەی وەڵای زۆمبی زۆمبی خۆشترە بە قورئانەڵی زۆمبیشی زۆمبیشی وەڵا بچینەوە ماپانەوە حەزم لە لۆردە وەرە زۆریشین وەڵا بۆریت خۆشە بۆری ناکەین کاکە داینشە بۆ نایکەین بۆ واز ناین تۆ نایکەین بۆ ێ بۆیە کاکە تو واز وێنین واز نایەنم بە خودمان واز وێنە کوڕی جوان واز نایەنم واز وێنە بە قوربان واز نایەنم بە قوربان باش واز وێنە کوڕی جوان باشە واز نایەنم بە قوربان وای گەورە چۆن گیرم خواردە سامەوە دە باشە دی کوڕی جوان باشین زۆمبی بکەین بە قوربان نایم زۆمبی ناکەم پارە تێمێ لۆر دەگەم پارە GTA پارە زۆر نه چەند دیناری GTA تێ نایم کاگە نه ئەی بۆستە دیناری GTA نا نامە چی تێ چی نایە نامە یەکشتم نایە بۆ بۆیە بۆچی نامە کوێ نای بۆ زانی بە قوربان تۆ وە نای بۆ کوێ نام نای تااقەت یاریم نونێ چی یاری چی ناگێت بەخێر کوڕی جوان واز وێنە بە قوربان وەڵام ناخێر کوڕی جوان ناخێر کوڕە وازانە خوای گەورەم چۆن گیرە خۆم دەست ئامەوە بە قوربان با بچین یاریەوە بە قوربان با لێو نێم وازم لێبنە باشە چینەوە لۆردەوە ناخێر کە تاون ئێمە لۆردەوە چایجەکەم گوێگرم جارە بڵی نەخێر ئەکێشم بەدەم تا دەمێش باش تێگەی نامزانی ناخێر نەمزانی نییە وەڵا وەڵا من لێتێم دە باشە دێڵە باشە دوو چێنێکی ترۆن بۆنەکە تاوا بێ دەست دەست پێکردم ئێدە وەرە دەرەوە بڵێ نەمزانی کوڕی جوان وەرە دەرەوە ئالانی ئالان تۆ نایبینە لایڤەکە نایبینە باوەکە نایبینە ئالان تو ڕاوێ کوڕی جوانێت تۆز بۆسە ئەو محکەمەیەک لای بوو کاکە وەڵاوە دێک سانی یەک دقەی ماوە پەلەمەکەمە ڕۆسەرەوە یەک دقەی ماوە یەک دقەی ماوە با خودبار وازوێنە کوڕی جوان یەک دقەی ماوە باشە کوڕی جوان وازوێن ئێ باش یەک دقەی ماوە ئێ باش ئەی ڕیسک ناکەین کردن بۆ نایکەین ئەی مۆلگەس نەخ ئەی بەعدا ئەی هین ئەو یاریە کوڕی جوان هیچ ناکەین تۆ وازنایانیت بەخێر بێ وینتەرگە ئەوە وینتەری ژاوەڵی با ڕیسیکەین وینتەر نەخێر وینتەرواناڵە وینتەر تۆ وەڵی چی ئەوڵێ با ڕیسیکەین نایکەین کاک ئەوە چی بوو ئەوە چی بوو بۆستە زاین بڕیاری کۆتاییە چی بوو بە قوربان Okay, so still in verdict watch in the defamation case, Johnny Depp versus Amber Heard, and the opposite. This time, یەک بە یەکە جارەکەس گۆڵی زیاتر وەڵا من ناشێت پەنالتیاتەوە وارەڵابزان بە پەنالتی تەواوە جارم دەرچی من 9000 ڤۆت هاتووە بۆ ئینەکە
9000 فوت هاتۆ بزانم چەندی جۆنی دیپە ئەدەی مامە تا هەفتانەی جۆنی دیپە ینی چەنەکە I think we're getting to the point where we're about to learn about that decision-making point. But while we wait for that, ئەگەر ئیکلیپسی ئەین ریسکی تیاابێ با بڕۆین. If you looked up some of the characters, it looks like Central Casting had a pipeline to this trial. And one of the most interesting Baruch, who testified, he lived ئەگەر ریسکی تیاابێ با بڕۆین. Penthouse apartments. ئێدێڵە بۆ بزانم چیە ئەو کوڕایەنە ئەوە سایبەر وتیە ئەوە سایبەر بەخێر لۆر دەگەینەوە ئادەم نەڵام دووبێک بۆ ئەمەرهێردە نەخێرەوە لە خۆ جوان ساگەویتە لێوە ئێمە کورە من ئەڵەم سێبەیەکیش بۆ ئەمەرهێرد کورەویتە لێ دێمە عەقڵ بەخۆ ئەوازەوە ناچێت دەپەنە دووبێک بۆ ڤاڵەنتاین بە قوربان بە قوربان ڤالەنتاین نییە ئەم جارە جوان قسەکە ڤالەنتاینی چی بە قوربان ڤالەنتاین نییە بە قوربان دەربێکە کوڕی جوان بڵێ دیپ ئەم بەرهێرد وی تەرمێکە بەشەر من من جمهوری ئیلۆن ماسکم ئیلۆن ماسکیش داینگری چی ئەم بەر ئیزی مامەسەر تۆ دایی من تۆ دوو مناقەشاکەین داینگری ئەم بەرهێرد هەڵێوە نەکبەتە ئەمبەر بۆتی کەمتر هێناوە لە کەسیان خوازانم چەنی بۆ دێناوە ئەوەی کێوای نووسیوە ئەمە ڕزگار وتێتی کەسیان لە سەڵی زیاتر هێناوە ئەی کەس خۆشی ناوێ لە بەری درۆی کردووە لەگەڵ خەڵکە درۆی کردووە بە درۆ توێتی وایە وایە ساختە چییە ساختە چی ثعلەبە کابرا کەوتوتە داواکەوە ساختە چییە ساختە چی مێردەکەی خراپ پێچ یابێتەوە مشکلی ئێستا تۆ هەستیان نادیە سەرڕاکەی من داواتێکەکەم وەرە ناخێت داوای 2000 داوەتەکەم وەرە ئاخر دیکەوە بڵێ دەی چکوانەوە قسەگۆنە داواتی شوێ داواتی شوێ دەیە چێ دەیە چ شتێ شارەزای چ شتێ بۆ خواردن جاڵا کوردستانە چی شوێنە خۆشە بە قورئانە منەی خواردن خۆشتیە بڕۆ بۆ سوڵتان خۆشە ئاچین بۆ سوڵتان تاوا بڕێ ئاچین بۆ سوڵتان کوا قسەکە بکە سوڵتانەوەی ساڵەکە زۆر خۆشە ناخێوانیە نییە بەخوا سوڵتان زۆر خۆشە گوناحە لەوێ نان نەخۆی من ئێستا شەڵێم ئەم بەرهێرد بە 5 دیناری عێراقی خۆشترین مریشکە خۆی سوورەکەیش بە فاسۆلیا برنج بڕۆ خۆتی color his testimony to be totally discounted or وەرە سەر ڕاکەم و باین داوەتی تۆ وەرە سەر ڕاکەی من لە ABC دا نایم کاکە ABC شوێنی خۆشتر بڵێ باێ کوێ ئەڵی با بڕێ شوێنی خۆش بڵێ و باێ کاکە تۆ وەرە سەر ڕاکی من زۆر کاکە من نامە سەر ڕاکی بتانە چ جەماعەتی لایڤ جوین دیسکۆردەکە بکەنە گە تا ئێستا جوینتان نەکردووە کاتێکی خۆش بەرسەر برن لە دیسکۆرد بافشانتان بین دیسکۆرد the fact that it seemed that they all had a nice relationship and that he did know her for years and he did come to love her, and I think that the moment that he got emotional over the fact that this is even happening between two people that he cares about and how he just wants them to move on, I think that sort of redeemed him a little bit because although he may be indebted, it sounds like he cared about both of these people. So Jeff, one thing I did like about his testimony was it was really the first incident that we had. جماعتي لايف لنجن بچنا بو امبر هيرد يوني هو دينكاي لايف هو لايف يخوم انا هو كابيونتي جماعتك حستان كرت عن جوين ديسكورد كان معنا فلما كان تيكتانا كلوز جوين ديسكورد كان جنرال شات كاتي خوش بسر برن اها جاكان شلونن جانزا شلونن جمهورية برهيد دشمانية تعال جوني دورة بدي على دورة تان كازال يا جوني جوني ديب چند کەسەڵە جوانی ئەوەتە زین چەند کەسەڵە جوانی
دیپ هەمووی ئەڵێ دیپ ئەوە تا دیڤ یەکسەر با قوربان هەمووی ئەڵێ دیپ بەرەمەکان وەسا But you know, the problem is, even if you don't believe anything she says, you don't Well, have to she- do that for this case because there's audio. There's audio of him being verbally abusive. I keep going back to that, regardless of what she covered up or didn't cover up. Maybe not physical, again, I want to clarify, but verbal نا ئەتیادی ئازادی ڕادەربڕینە کاکە بۆ خۆتان کاتێک خۆش بەسەرەبند کلیپە تابەتەکانی لایف ئەتوان لێرەوە بیبینن ڕاستەوخۆ یانە خوارەوە بەشی سپۆرت زانیاری سپۆرت ماماڵی جەزیرە سپۆرتە خوا ئەگەدارە جەزیرە سپۆرتی شەرەوە نەشتەیە سینەما نیوز ئەمە سینەما نیوز ئەوەتە فرێش لە پاکەت هەرچی زانیاری تازەیە گەیمینگ نیوز هەرچی زانیاری تازەیە هەمانە بە قوربان ئیتر لەوە زیاتر چیمانەوێ ئەدمین ئەمانە ئەمەنەکەی ئەمەینە خوارەوە کوا چیترمانەیە بە قوربان هەرچینەوە سەر لێرە چیترمانە بوو بە قوربان ئێ ئەتوایی کاتێکی خۆش بەسەربەری ئەسە حالیان ئەیبینی ماوسەکەی خەیتە سەر نووسراوە زائیدنەوە یەک یعنی سەکەس وەرە کاتێکی خۆش بەسەربەرە لەگەڵ خەڵکە جەنەرال چاد خەڵک بناسە لێدارانی شەو یەیتە خوارتر براوڵا مامە فولە ئەڵەی جەژنە بە قورئان براوڵا ڕۆبلۆکسمانەیە دەرەجە ئێستا چینە ڕۆبلۆکسمان دەمای دیاو ئەیت پۆڵ کاڵ ئۆف دیوتی مامە ئەیبینی مامە ئەیبینی کاکەی قەدەمات دەوە زیاتر چیتانەوێ ئادەی چیتر مامە ئادەی مامە پابجیمانەیە Fortnite. مامە مۆنۆپۆلی ئەوە چییە مۆنۆپۆلی ماژنێ ئەمە چیەکەن ساختەچیانە ئاخر ناوتم شۆڕەوە خەڵکی تایە خەریکی یاری مۆنۆپۆلی لیگۆف لە جەندی مۆبایل دەوەرە کاتێکی خۆش بەسەربەرە لەگەڵ خەڵکامان هەمووی ڕوومی فری نەتوانین بی بۆ خۆ ئەمۆگەس شەیتان ئەمە ناوی شەیتان ئەمە ئارێزە ئەمانە مزەفەر هانتەر شفە نازام ناوی چیەوە ئەوەش نازام کوردش ئەی چۆن دێت شۆت حەجول ئەلا سۆرم تروپەر کاکۆ دینا سروشت وەرە بۆ زەلام خۆر ئەیتر چیتانەوە لەوە زیاتر کاکە کاتێکی خۆش بەسەربەرن بابڕینەوە سەرەوە گەلەریمانەیە کاتێکی خۆش ئەمە چی کردووە نسوێتی ئەوە ئێستا تۆبانەکەین ئەوە تۆبان کرای تاو مەجاریتیانە مەجاریتیانە تۆبان کرای مەجاریتیانە بۆسە تۆ فەوتای مەجاریتیانە تاوە سەبە دەگەم بەلەمەگە کووازی جەینگرێن ڕسێتی کەرەوە بۆی بەلەمەگە ئابڕینەوە سەر دینەکە مازم طاونا بتابعني ماشي بعين بيساعد هنا باباش تمام من الله تناخ ابو حتشي ياريكم بايس راحتي خو نانم خواردوها باني دوام منيا ئێستا هەمووتان بانە بن مادەم وایە That's what happens when you have a witness with a personality. Sometimes they go off on a little bit of a tangent, and both sides get an answer that they were not expecting. Certainly, even Depp's team wasn't expecting that response, and certainly Heard's team was not expecting it. But that's what happens. The judge sustained the objection, which was, I think, proper. It was a little bit confusing for him, but it was proper because he's there as a witness. He's there to answer one question: did he see evidence of abuse? مش متابعني كريو بيساعدني اخواتنا مش بيساعدني خو هسه بخو معنا شيء باكره بينهم وسكوا بقربان لقلتو معنا تاك الاريا مقطع بقربان الاريا كيف يخوتها الاريا هي هسه بقربان تبع قرم These witnesses are not there to say that it didn't happen. They're there to say it didn't happen in their presence and they don't believe that it happened.
گۆرانیەکی بڕەوە باش شەماڵ خۆشە ماما ئەرکاکەی جان دەوەرە بە قوربان کاکە واز بێنە ئەچین وان ڤیۆنەکەی نەگەر پیاوی وان ڤیۆنەکەی دەوەرە خوارەوە شۆرە دیانی چی ئەوانی ژن کاکە دۆرە چەند کەسین کاکە وان ڤیۆن چۆن ڤێن ناکەین ئەو ئالانەوە منم ئێ دوو تیم چاکەرە و تیمەی لەگە من بابێتە خوارە و تیمەکەی تر لەسەرەوە بێ باشە تو جار بزانام ئەیکەن ئێدا ئەیکەن ئابڵەیە کوکیشەی کا کوکی باشەڕە تاوگن کاکە کوکی کوچی ناوە کوکی لەو کوڕە ڕەفیق بەناوی کوچیە ئەو چێ دیسکۆنێکتیان کرد دیسکۆنێکتیان کرد وەڵا دیسکۆنێکتیان کرد تۆ دیسکۆنێکتە کرد ها بۆ نایەتەوە دیسکۆنێکتی مەکە وەڵا نایەتەوە وەڵاوە لە یاری یار ناچێتەوە لای ئەوانیش دیسکۆنێکتە کرد وەڵاوە ناچێتەوە لای ئەوانیش لەسەری شۆرەوە وەڵا تووڕە ئەرە وەڵا دوو دەقەیتر ئەقلی شێتەوە جەماعەت بەشمە کۆتایی جار بێ کاکەی تر دڵمان داقی هەردوو داقا 5 داقا 6 داقا بەشمە کۆتا جار بێ کوانێ بەخوا زان جارە کۆتا جاراکە چکە کردی وەڕەش تۆ بڵێ بەخوا واستە وەڵا تاو بەشکم دەی دەمەیکن من تووسم تابانی کڕێ ئادەی مامە مامە تخواوا کۆتا جارێ مامە پلیس ئادەی مامە کوشی بەشکم بەرەو لە هاتەوە سووە سوبەکیان چیتێ کاکە یەک بە قوربان بۆستە بە قوربانین بۆ قلیشایە دادگا هەو هین هەو کابرا ئەیباتەوە بە قوربان هەو شەڵا کەسیان نەیبەنەوە ئیشەڵای باتەوە جوان قسەکە بە قوربان ئاگاو لە کەسیان نەیبەنەوە کێشم بەدەمتە نەخێر ئیشەڵای باتەوە شەڵا کەسیان نەیبەنەوە ئەی کێ بیباتەوە گەر کەس نەیباتەوە بێ چی کەس نەیبات دادگای باتەوە تاو سی ڕۆژە بۆ خۆی پیانی نوێیان وەڵا من بردمەوە وەڵا بڕیاری کۆتایی من بردمەوە کەس نەیبردەوە بردەوە کوڕی جان بە قوربان من دادگاکە بم یعنی ئاواڵم دادگانی بە قوربان دوجار احترامی خۆ بگرە وەڵا احترامی خۆمەگرم بەس احترامی تۆ ناگرم تێگەی بە قوربان تێگەی ئالان زای چی بۆیە ناوم چی ڕنگەکەی بە ساورە نیێنا ئەدەی لایمان بۆ بکەرە بزانین چی کردە بە قوربان دەرە کاکە ئەمە جێشەکەتە بە قوربان باڵە کوڕی جان خواوە جێشە بە تۆیە نەخێر کوردستان سێ لایڤەکەی تۆ ناکەن بەری یاری کاکە بەرەتان نێم ئەوە چیە لایڤە و چیتە فیەسە ئەوە چەند فیەسە بەڕاست دوو فیەس کوڕی جانە بۆ سوزان فرۆم بچن کاکە تو بازێنی بە قوربان ها بەس لێمامەیە بەس ئەتی بینی سێگە بینی ئەوە تا ئەوە قڵا ها سێگە تەواو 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 دەستی خۆش دەستی خۆش بینی سێ بارلۆ ژێنە نەوەڵا قەسی کرد جەوی تارەیە تارە قەسی تارەیە تارەکە خۆیان بەربووخەوە ئەوە بەربووخی بۆ هێنای بیسانیەوە ئەو چیەکەی چۆن خوێنی کەم بۆ ڕای کرد بەرلۆگانەی ڕێگاگرن و تاو و کورتێم و یارێکەیە 5 ثانیە 4 بە قوربان مەکە لایڤەکەی بینسمە مەکە ئەرە وەڵا دەستی پێ کردەوە دەی ئەمە چی ئامە دەی بەشم کۆتایی خوای براڕەنش Hey, welcome back to the afternoon session. I'm Michael Bryant. Well, the jury added for as they are deliberating two different actions being played out in front of them over the last 6 weeks. Johnny Depp versus Amber Heard versus Johnny Depp. And near the end of Johnny Depp's direct examination, this guy knows how to turn a phrase. And I think this is the part of his testimony where he says something like nothing less than everything when he was asked what he's lost. Anyway, fascinating testimony. Everything he says he has lost due to the accusations of Amber Heard. Let's watch. What, to your understanding, is the status of Pirates 6? At this point? Yes.
I believe it's in dangle mode. Mr. Depp, have you ever physically assaulted Miss Heard? Have you ever sexually assaulted Miss Heard? Never. Certainly not. What have you lost as a result of Miss Heard making these بدون شاي. allegations against you? Nothing less than everything. هذا تشتي كده دزيا. Nothing less than everything. When the allegations were أنا made, بقول لك يا مشتي كم لدزعك أو أيكر. when the allegations were rapidly circling the globe, telling people that I was a drunken, cocaine-fueled menace who beat women suddenly in my 50s. It's over. You know, you're done. So, what did it do to me? What effect did it have on me? I'll put it to you this way: no matter the outcome of لينا وخليه وجنك ليه. the second the allegations were made, تقدر جاي شباب دمو قفوزيا دمو قفوزيا لا تخوارو. كل من أمبر هذا لما ما قدي. ليش أنا وش قدي؟ These things, as I said, metastasized and turned into حد يلا اللي أنا. fodder. أنا بقول بأنا قلت ما أنا كل رجال. أكيد جان ليارين بقول بان بقول بأنا ليارين كي طوابة مش تعارين سر ما قلتوا. كيشي كبينا بيجين وشين ياريو. إيه تشان كسني ويسا. تشان كسن. إيوه. 3 4 ولا كاس بكاس. بيك كاس بكاس. يباشا. إنت طواوي كان أو نفونا تان. نتصاروني أنا طواوي. إيه طواوي باتو. بقول بان. That anyone is gonna just. خيبو هيرو كم يكوجا. ده دي بقول بان. Put on your back for a short period of time. I will live with that for the rest of my life because of the allegations and because it was such a high-profile case. So I lost then, no matter the outcome of this trial. هذا بنر دوراهم. For the rest of my days. جامعة ما هرشي بأم دادگا يا بنر دوراهم. يعني هذا ردي خوي بركوتو بقول to be that way. It never had to happen. Quite understand why it did in the way that it did. Said nothing less than everything. What have you lost here? Let me ask you, entertainment lawyer, is it just too melodramatic? Is it just too big a performance? Is it believable? That's just Johnny Depp's way of saying things. I think this is definitely, you know, his language is sort of dramatic and poetic, and he has sort of this artist in him, right? He's an actor, and he's, you know, the arts tend to be a bit more flowery and dramatic than the way you and I, for example, speak. And so I think that this was sort of the first taste of this moment. I think particularly that one, you know, drop the quote right there and everyone remembers it moment was the first of many moments where we see throughout the course of the trial that he uses language that's very different than the language that you and you come to understand that يشير تعليق كان لأمبرير دي جماعة بيضاً كأم خوي أكثر بونا زاني أكتنكا it's just the way he is. It's his يعني acting كرشي زوزو. Just sitting down having a talk with him if he still does that. Maybe you find out that it is different, but it seems like it's just here. Examination specifically on the issue of damages in the Pirates of the Caribbean 6 issue. That was really the crux of his claim for $50 million. We know that he would make at least $50 million if he signed on to do another movie. You're claiming that due to Amber's allegations of abuse, you can't be in Pirates 6.
I'm saying that after کاگەوە تاڵێن ئەم بەر بێتاوانێت دیارە خۆش دەکرد کوردوا بڵێ دێر خۆیتر تەواو شتەکە دیارە basically hit its media targets and the hit pieces kept coming, it would be, I mean, I would be a real simpleton to not think that there would be a career based on Ms. Heard's words, whether they mention my name or not. You became aware prior to the publication of this op-ed that you were likely out for Pirate 6. That Disney was considering dropping or dramatically shrinking your role, correct? No. And you aren't aware, you said Pirate 6 in your view is dangling. You're not aware of if or when Pirate 6 will be made, correct? Mr. Depp, if Disney came to you with $300 million and 1 million alpacas, nothing on this earth would get you to go back and work with Disney on a Pirates of the Caribbean film. That is true, Mr. Rob. ئەڵێ ئەگەر $300 ملیۆن و نەزم 300,000 ئەپلاکا بۆ شتێکیوە هینە بەنێ بە کوردێکی $300 ملیۆن بەنێ ئەگەڕیتەوە بۆ دیزنی ئەڵێ نەخێر of your band between that, but you couldn't identify a single movie that you did in the year or two prior to the op-ed, correct? I have to tell you that when I'm working on a film, I do my work, and when I'm wrapped on that film, I've done my work, and I move on to the next. So I haven't seen the majority of my films. I've seen a few only if I had to, but so it doesn't come right away to my head. Films are not the first thing that I think about. So, damages we've talked a little bit about. We've talked, last week about this whole concept of presumed damages, because defamation per se, which is really an allegation of some criminal conduct, in this case physical abuse of someone, triggers presumed damages. And there is a specific jury instruction that they got that says you don't have to see the actual damages. They're presumed. But Jeff Lax, there's a follow-up instruction that basically says here's how you calculate actual damages. Seems to me a little conflicting and maybe confusing, and I don't know, maybe reversible if they don't quite get it right. It's very interesting. I think in that scene that you just played, that testimony with the attorney, you see that the money is very important to Amber Heard. She doesn't just want to win; she can't afford to lose, and that's why her lawyers are going after. Do you have damages? That's why it's such a big deal to their side, because even if he did. That testimony, that back and forth was, even if you win, Mr. Depp, how have you been harmed? And that goes to your question about actual damages. Where are your actual damages? Because I mean, what could be worse than that to somebody's reputation? That's defamation per se. However, you see that to her, to them, because she simply loses. I think that's a good job setting up, even if our client loses, look, there were no actual damages. Yeah, that is very interesting, because it could be a hollow victory, but again, Mitra, I think that, that's sort of consistent with what he said, and what we're sort of observing is he's caring far more about the court of public opinion. He cares far more about clearing his name. Even the very first pleadings that he filed, the complaint stated that this is not about the money. This is about clearing his name. And, he's been using the courts as sort of his public platform to try and do that. I've just heard through my sources that they're done for the day without reaching a verdict. So the jury has thanked and excused for the day. Back at it at 9 a.m. So we're going to thanks so much. I'm going to thank and excuse Mitra Ahurian from Beverly Hills, an entertainment lawyer there, and Jeff Lax, our law professor from New York. Thank you both for being here. We'll talk again. Have a great evening, guys. Okay, so you heard it. They'll be back at it 9 a.m. to begin their 10th hour. I'm Michael Bryant. Thanks for joining us here on the Law and Crime Network. Try to do the right thing, and if you get a chance, run over to the YouTube channel. You can see some of that Catherine Magbanwa case. She was found guilty. Crazy case. Okay,
Have yourself a great evening. See you next time, right here on Law and Crime. Ótimo. I'm tall, I'm cabresto tall. Tall. نه بس بزنین تا با کاکا نه نه کاکا آرتو خدا جا که او پروگرام تابو او کابره که تابو تیگی نمو بسم پروگرامی او کابره تابو ماما استیار جان یک اگادو جنوب چاته با اگام لشوی به جنوب چاتی دیسکورد يا فريق اوكي البرشتي ساقاش بلي بلا ناس خوش بجي دلي دل او چیه او تاو او باسی کتابەکانی جۆنی دی بکە وڵا ئەوەتە ئەنە متابەیانی ئاکار ئەوەتە ئەڵێ 11 ساعتتر جای نەبێتەوە وڵا کۆتای پێ فنیش بوو ئەم لایفازم 24 ساعتیە بێ قەنا تابیانی چاوەڕێکە ماما کاسە لایف دام او چیه والله بقرآن دوای هاکەوتی هاکارتی تاو تابیانی ئەسامەوە هی ئەوە بوو ناوەڵا ئەیچی ئەی وەچی وای لێ هاو ئەو ڕۆی ئەو کابرای ڕۆی ئەنێ زایکی دەست پێگاتەوە کا باش ناتاو چینۆ ماڵەوە ماما بڕۆ کۆتای بێبێنە بەرنامەکە وش جاک سپارۆ County Courthouse here in Virginia on a sweltering, steamy day as the jurors go into hour 5 of deliberations in the Johnny Depp versus Amber Heard defamation case. I almost did like a combo of their names, you know, Johnny Depp. So we're waiting for some word. There have been no updates this morning. We've seen attorneys come and go a few times. Not much is going on as far as we can tell, just that deliberations continue. The one question that everyone is asking is, where are Johnny Depp and Amber? بەخواب زانبوو بەس بێنێ ناشزانام حەزەکەی جارە دایمە خەرەنەوە کوید بێ دای وڵی کۆتای پێ نهاتووە لە پڕ دەست پێ بکاتەوە کورە هیندی کرد کاکە وڵاتەوە ئەکساتە دانیشتین بە دیارەوە چینەوە سەیفلیمە کەینیڵە کاکە بڕووین وڵاتەوە ئەنێ وتیان کەسیان دەست خۆش ڕێیەکەتان بەردڵ جوان بوو برتانەوە ئەوانەکەوتی بیان کەسیان جوان بوو وڵاوانەی وتیان کەسیان بدیانەوە بردیانەوە سبەینێنەوە مەیدان سبەینێنەوە وڵا کەس نەی بدەوە کەوتە سبەینە 10,000 ڤۆتی ژاتووە سبەینێش وایە بە هەمانش ئەگەروانە بووە بەخوا ئەگەری زۆری هەیە سبەینێش بیکەنە دوو سبەی 10,000 ڤۆت هاتبوو 1429 ڤۆت هاتبوو بزانین دەسەیات چەنە لەخی دایبەکەیە چێشی کەین جەماعەت زۆر سپاسی ئەوەی گوڵ و دڵەکەین جەماعەت بۆ ئەو سەپۆرتانەتان بۆ ئەو
سەپۆرت و خۆشەویستیتان زۆر زۆر خۆشەویستن ئەزیزن 179 بۆ جۆنی دەبە 109 بۆ ئەمبەر هێردە 112 نووسیەتی کەسیان 112 ئەمڕۆ بردیەوە ئەوانەی کەسیانیان هەڵبژاردەوە بردیانەوە بەڵام مەبەستمانەوە بەر زیاتر جمهوری جۆنی دەبەکە زیاتر مەبەستمانەوە بۆ ترایڵەکە کامیانی باتەوە سبەینی ئەزان 179کە بزان وایەندا سبەینی یەکلایی یەکرێتەوە پێنج سەعات دارەوەڵا 5 سەعات بەس خۆشە وەڵا ئەڵێ جۆنی دیپ ئەیباتەوە بە تاکید وەڵای کەس نازانێ بە تاکید ئەوەیان ئێمەش بۆ ئێستێگەین وەی تاکی بینەوە سبەی ئیشەڵا لەوانەیە لایفکەمەوە با تاوە دادگایەکە یعنی ماوە سبەینێ ئاخر جارە ئەڵێ سبەینە خوار